لە دامەزراوە ئارام و جوانەکەی ڤیم لەگەڵ زۆر بەڕێز دکتۆر مەریوان وریا قانع. ئومێد دەکەم کاتێکی زۆر باشتان هەبێ و گفتوگۆی بەپێز بکەین، بەڵام بەڵێنتان پێ نایەم زۆر خەمگین نەبن، چونکە دواجار ئێمە لەسەر چەمکی هاوڵاتیبوون قسەکەین و هەریەک لە ئێمەش هاوڵاتین بە کۆمەڵێک حەقیقەتی تاڵەوە کە دکتۆر مەریوان دواتر بە وردی تیشکە خاتە سەر point بە point ی بە کورتەکەی دەسەخاتە ناو برینەکەوە دکتۆر مەریوان. اینجا من پێش دەستپێک پێم خۆشە وتاری دامەزراوەی ڤیمتان بۆ بخوێنمەوە. وتاری دامەزراوەی ڤیم بۆ سیمیناری هاوڵاتیبوون کام دیاردە؟ مەترسییەکانی پەراوێزخستنی لە دونیای ئێمەدا. بەبێ هاوڵاتیبوون ناکرێت باس لە پێشکەوتنی ڕاستەقینەی کۆمەڵگا بکەین. پرۆسەی بەهاوڵاتیبوون بناغەیەکی سەرەکی ڕێکخستنی ژیانی گشتی و پێکەوەیی هەموو ئەو کۆمەڵگایانەیە کە نایانەوێت مرۆڤ تێیدا بێڕێز و بێ کەرامەت و بێ ماف بێت. هەر بۆیە هاوڵاتیبوون چەندە چەمکێکی سیاسییە، هێندەش چەمکێکی ئاکارییە و لە بەرژەوەندی گشتیدایە. دامەزراوەی ڤیم بڕوای تەواوی بە یەکتر قبوڵکردن و بڵاوکردنەوەی بیروڕای ئازاد هەیە، لەو پێناوەشدا هەوڵی جددی داوە. بە هۆکاری ئەوەی کە بەشێکی هاوڵاتیبوونیش دەچێتە چوارچێوەی پێدانی دەربڕینی بیروڕای ئازادەوە، بۆیە وەک پرسێکی گشتی و هەستیار تەماشای دەکات، چونکە هاوڵاتیبوون وابەستەیە بە مافی هەموو تاکەکان، کە وا دەکات ببێتە بناغەیەکی تۆکمە بۆ هەستکردن بە مافی هاوڵاتیان بەبێ جیاوازی، دواجاریش بەرامبەر بە هەستکردنمان بە نادیدەگرتن و پەراوێزخستنی مافی هاوڵاتیان لە ژینگەی ئێمەدا، بە خۆشحاڵیەوە بانگێشتی نووسەری گەورەی کورد، دکتۆر مەریوان وریا قانعمان کرد، تاوەکو بەڕێزیان قووڵتر لەسەر چەمکی هاوڵاتیبوون بوەستێت. دەربارەی ڤیم، ڤیم دامەزراوەیەکی قازانجنەویستی ناحکومییە، ساڵی 2019 لە کوردستان دامەزراوە، بە دیدگایەکی فرەڕەهەندەوە تواناکانی چڕ کردۆتەوە بۆ دروستکردنی داهاتوویەکی گەشاوەتر بۆ تاکەکانی کۆمەڵگا. ڤیم هەوڵدەدات ئەو کێشانە چارەسەر بکات کە کۆمەڵگا بەرەو ئاڕاستەیەکی نەرێنی دەبەن، هەروەها کاردەکات لەپێناو پاراستنی ژینگە و مافی ئاژەڵان، گەشەپێدانی کلتوریش لە ناوچەکەدا. دیدگای فیم دامەزراوەیەکە کە بایەخی تایبەت بە بەڕێوەچوونی کار و چالاکی وەک سیمینار و دیبەیت و پانێڵ دەدات، لەو پێناوەدا کەسانی شارەزا و پەیوەست بە ناونیشان و ناوەڕۆکی بابەتەکان دەستنیشان دەکات و پاشان بە شێوازێکی پیشەگەرانە بانگێشتیان دەکات تاکوو پەیامەکانیان بەو پەڕی ئازادی ڕەهاوە بە ئامادەبووان بگەیەنن. بێگومان هەموومان دکتۆر مەریوان دەناسین، بەڵام هەر پێم خۆشە ژیاننامەیەکی کورتی ئەویشتان بۆ بخوێنمەوە. دکتۆر مەریوان وریا قانع، بیرمەند و نووسەری کورد، لەدایکبووی شاری سلێمانی و نیشتەجێی هۆڵەندایە. دکتۆرای لە زانستە ڕامیارییەکان هەیە و تێزی دکتۆراکەی دەربارەی پەیوەندی ناسیۆنالیزم و دین و پرۆسەی بەعەلمانیبوونە. ئێستا لە زانکۆی ئەمستردام مامۆستایە لە بواری مێژووی سیاسی و ڕۆشنبیری ڕۆژهەڵاتی ناوەڕاست و جیهانی عەرەبیدا وانە دەڵێتەوە. زیاتر لە 20 کتێبی لە بوارە جیاجیاکاندا هەیە دکتۆر بە زمانی کوردی و هۆڵەندی و عەرەبی و ئینگلیزی دەنووسێت و هەندێک لە بەرهەمەکانیشی وەرگێڕانیان بۆ کراوە بۆ زمانی فارسی و عەرەبی. دوایین بەرهەمی دکتۆر مەریوان پێم خۆشە ئاماژەی بۆ بەم، کتێبی بەهەشتی ئیجباریە. ئەم کتێبە لە ماوەی دوو مانگدا هەموو نوسخەکانی فرۆشراوە، نازانم خۆت ئاگات لێ بێ یان نا، و چاپی دووەمی ئێستا بڵاو کراوەتەوە. ئەمڕۆ دکتۆر مەریوان لەسەر هاوڵاتیبوون کام دیاردە، مەترسیەکانی پەراوێزخستنی لە دونیای ئێمە لەگەڵتان دەبێت. دکتۆر پێش ئەوەی بێمە لای تۆ، لەم ڕۆژانە پۆستێکە کردبوو کۆمێنتی هاوڵاتیەکم خوێندەوە کە تەیدی دانیشتنی هەمووتانەکە لێرە تقریبن پێم خۆشە و کۆمێنتەتان بۆ بخوێنمەوە. کەمێک لای ئێمە کۆمێنتەکان هەمیشە بەرەو ئاراستەیەکی خراپ ڕۆشتووە. ئەم جورئەتی نووسینی کۆمێنتی باش و وەسفکردنە سەرنجی ڕاکێشام، حەزم کرد بۆ ئێوەی بخوێنمەوە. بەڕێزێک نووسیوێتی ناوی هەندرێن شێخ ڕاغبە، دەڵێ، مەریوان وریا قانع شانازی دونیای فیکری و ڕۆشنبیری ئێمەیە. باڵاترین نووسەری کوردە لە ئێستادا. هەتا کتێبەکانی نەخوێنیتەوە نازانی چ سامانێکی گەورەیە بۆ دونیای کورد و فەرهەنگ و ڕۆشنبیری. بەداخەوە وەک پێویست قەدری ماندووبوون و بیروبۆچوون و دنیابینی ئەم نووسەرە دەگمەنانە ناگیرێت. مەریوان هیچی لە ڤۆڵتێر و هۆبز و لۆک کەمتر نییە. تەنها زمان و زەمەنیان جیاوازە. دکتۆر مەریوان ئەولادی سلێمانی و موڵکی کوردستانە. لە کۆتاییشا هیوای تەمەندرێژی بۆ خواستووی. بەڕێزان داواتان لێکەم مۆبایلەکانتان بێدەنگ بکەن. و دکتۆر یەمە لای جەنابت فەرموو مایک بۆ تۆیە. پێش هەموو شتێک سوپاسی زۆرم بۆ ئامادەبوونتان لێرە و خۆشحاڵم کە هەمووتان لێرە ئامادەن. سوپاس بۆ ئەم خانمە کە ئەمڕۆ کۆڕەکە بەڕێوەبا و سوپاس بۆ دامەزراوەی ڤیم کە ئەم هەلەی ڕەخسان و من توانیم بگەڕێمەوە ئەم بابەتەی ئەمڕۆ پێشکەش بکەم. لە ڕاستیا هاوڵاتیبوون یەکێکە لە لە تێزە هەرە هەرە سەرەکییەکانی ناو فکری سیاسی مۆدێرن، یانی لە سەدەی حەڤدەهەم، کۆتاییەکانی سەدەی حەڤدەهەم و بەتایبەتی لە سەدەی هەژدەهەمەوە بێ بە یەکێک لە تێما هەرە سەرەکییەکانی ناو فکری سیاسی و ناو فکری کۆمەڵایەتی و ئەچێتە ناو زیاد لە بوارێکی ژیانی سیاسی و کۆمەڵایەتی و فەرهەنگییەوە. من ئەمڕۆ قسەکانم بۆ سێ بەش دابەشەکەم لە بەشی یەکەمیانە هەوڵەدەم باس لە دروستبوونی بیرۆکەی هاوڵاتی بوون بکەم لە ڕووی مێژوویەوە کەی دروست دەبێ چونکە هاوڵاتی بوون دیاردەیەکی تەواو تازەیە ینی تەمەنەکەی تەنها لە دوو سەدە تێپەڕ ناکا بەو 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 مانایەنەی کە ئێمە ئەمڕۆ بۆ هاوڵاتی بوون هەمانە تەمەنێکی کورتی هەیە بەشی یەکەمی نووسینەکە قسەکانی ئەمڕۆم تەرخانە بۆوە. بەشی دووهەمی باس لە دیاردەی ناهاوڵاتی بوونەکەم. لە فکری سیاسی و لە سۆسیۆلۆجیای دەسەڵاتدا چەمکێک هەیە بە ئینگلیزی پێی وترێ non-citizen یانی citizen یانی هاوڵاتی بەڵام چەمکێک بەرامبەری هەیە non-citizen ە ئەوەتان بۆ باس دەکەم و لە بەشی سێهەمی قسەکانم تەرخانە بێ بۆ دۆخی هاوڵاتیبوون لە کوردستاندا، بە تایبەتی لە ناو فۆرمی حوکمڕانی دوو هێزە باڵادەستەکەی کوردستان یەکێتی و پارتی و دوایتر دێمە سەر تێگەیشتنی هێزە ئیسلامیەکان بۆ دیاردەی هاوڵاتیبوون و لە کۆتایەکەیدا باسی مەترسیەکانی بە هەڵە تێگەیشتنی هاوڵاتیبوونەکەم لە کوردستانە. هیوادارم شتەکان بە باشی بگا. هاوڵاتی بوون چییە؟ پێش هەموو شتێک ینی پێناسی ژمارەیەکی هاوڵاتی بوون پێناسێکی یاساییە. ینی هاوڵاتی کەسێکە پێگەیەکی یاسایی هەیە، پێگەیەکی قانونی هەیە. ئەو پێگە یاساییە پەیوەندی ئەو بە دەوڵەت و بە فۆرمەکانی حوکمڕانییەوە دەستنیشان ئەکات. یانی لە ڕاستیدا هاوڵاتی بوون بە پلەی یەکەم بە مانا یاساییەکەی بریتییە لە پەیوەندی نێوان تاکەکەس و دەوڵەت. لەو پەیوەندییەدا هاوڵاتی کۆمەڵێک مافی هەیە، مافی بنەڕەتی هەیە کە بە یاسا پارێزراوە و هاوکات کۆمەڵێک بەرپرسیارێتی لەسەرە کە لە پاڵ مافەکانە کە پێویستی بە پیادەکردنی ئەو بەرپرسیاریاتانە بەرپرسیارانەیە و خاڵی سێهەم و زۆر جەوهری لە لە هاوڵاتی بوونا بریتە لە پاراستنی هاوڵاتی ئەو تاکە کەسە یاساییە کە خاوەنی خۆم خاوەنی کۆمەڵێ مافە، پاراستنی هەم لە دەوڵەت و حوکمڕانەکان خۆیان و هەم لە هێزە جیاوازەکانی ناو کۆمەڵگا. یانی هاوڵاتی بە دوو شێوە پێویستی بە پاراستنەیە، پاراستنی یەکەمیان بریتییە لەو جۆرە پەیوەندیەی کە لەگەڵ دەوڵەتا دروستیەکات، یانی دەوڵەت نابێ بە هیچ جۆرێ پەلاماری مافەکانی هاوڵاتی بوون بدات و دوایتر من بە وردی دێمە سەری ینی ینی پرسی پاراستنی ئەم بوونەوەرە یاساییە قانونیەی کە خاوەنی کۆمەڵێک مافی بنەڕەتی و سەرەکیە خاڵی جەوهریە تێیدا. ئەوە ئەوە پێناسە یاسیەکەیەتی پێناسێکی کۆمەڵایەتی و سیاسیشی هەیە هاوڵاتی بوون کە خاڵی جەوهری تێیدا بریتییە لە توانای بەشداربوونی هاوڵاتی لە بەڕێوەبردنی سیاسیە یانی بە مانایەک لە ماناکان یانی هاوڵاتی بەشێکە لە پرۆسەی حوکمڕانی کردن لە وڵاتدا بە مانایەک ئاسانتر ئەو دەسەڵاتانە ی ئەو فۆرمانەی لە حوکمڕانی کە دروست دەبن، دەبێ لە بنەڕەتدا نوێنەری هاوڵاتی بن وەکوو بوونەوەرێکی یاسایی خاوەن ماف و و و و لایەنە یاسا سیاسییەکەی بریتییە لە چی؟ بریتییە لەوەی کە هاوڵاتی هەموو تواناکانی تەعبیرکردنی سیاسی و بەشداربوونی سیاسی لە بەردەمدا بێ. ئیتر لە توانای دروستکردنی ڕێکخراوی سیاسیەوە یاخود ئازادی قسەکردنی سیاسیانە کۆڕ و کۆبوونەوەی سیاسی و مشتانە ینی پێناسی دووهەمیان پێناسێکە کە ئیباتە ناو کایی سیاست و کایی کۆمەڵایەتیەوە و خاڵێکی گرنگیش لێرەدا ئەوەیە یانی هاوڵاتی کە بەشێک لە کارەکانی بریتە لە بەرپرسیارەتی بەرامبەر بۆ مافانەی کە وەری دەگرێت یا بۆ مافانەی کە بەدەستیەناوە پێویستی بەوەیە جۆرێک لە ئینتیمای هەبێ بۆ ئەو سەرزەمینە جوگرافیە بۆ ئەو فۆرمە لە دەسەڵات کە دروست بووە یانی هاوڵاتی کاتێک هاوڵاتیە لە سەرێکەوە مافەکانی پارێزراوە مافی هەیە بەڵام لە سەرێکی دیکەوە بەرپرسیارێتی لەسەرە بەشێک لەو بەرپرسیارەتیە بریتە لە جۆرێک لە وەلا و جۆرێک لە ئینتیما بۆ ئەو فۆرمە لە حوکمڕانی کە لە ناوچەکەی کە لەو شوێنەدا دروست بووە و هەروەها لە ئاستی کۆمەڵایەتیدا هاوڵاتیبوون شوناسێکی هاوبەشیشە یانی ئێمە هەموومان لەم هۆڵەدا دانیشتوین ڕەنگە تێمان دابێت موسڵمانێکی سەلەفی بێت تێمان دابێت کەسێک بێت سەر بە پارتی دیموکراتی کوردستان بێت کەسێکی ئەوانی تەبەن وا هەستەکەم زۆرینەیان یەکێتی نیشتمانی کوردستان چونکە ئەمە ئەم ڕێکخراوە ڕێکخراوی یەکێتی نیشتمانە ینی هینی جیاواز تایە مەسەن ئەلمانی تایە لەوانەیە مارکسی تیاابێ لەوانەیە خاوەندینی تری تیاابێ مەسیحی تیاابێ بەڵام ئەوەی کە ئێمەی هەمومان لەم هۆڵەدا کۆ کردوتەوە لە ڕاستیدا ینی ئەگەر بمانەوێت لە ڕۆ زانستێکەوە قسەیە سەر بکەین ئەبێ چەمکی هاوڵاتی بێت یانی ئێمە هەموومان بەدەر لەو هەموو جیاوازیانەی کە هەمانە جیاوازی ئەتنی دینی پێگەی کۆمەڵایەتی یەکێک دەوڵەمەنە یەکێک هەژارە ئەمانە هەموو ئەم جیاوازیانە لە هەموو کۆمەڵگایەکان بەڵام ئەوەی کە شوناسێکی هاوبەشمان پێیەبەخشێت ئەم مەسەلەی هاوڵاتی بوونەوە جا تەبەن شوناسی هاوڵاتی بوون دوای تر من باسی ئەکەم جیاوازە لە شوناسی دینی و جیاوازە لە شوناسی ئەتنی و جیاوازە لە شوناسی ئایدۆلۆجی ومانە خاڵێکی هاوبەشە کە هەموومان بەیەکەوە کۆکاتەوە هاوکات هاوڵاتی بوون لە ڕاستیدا لە پشتیشەوە پێناسێکی ئەخلاقی هەیە یعنی خاڵی هەرە سەرەکی لەم ئەخلاقیەدا ئەخلاقیەتی هاوڵاتی بوونە ئەوەیە کە تۆ بەرامبەرەکەت بە بوونەوەرێکی کەمتر لە خۆت نەزانی و خۆت بە خاوەن کەرامەتی زیاتر نەزانی مەبەستم لە لە ئاستی تیوریایە بەڵام ئەگەر تۆ بۆنمونە لە بازاردا یەکێک یەکێکی کە دەکوژێت تەبەنەوە تاوانبارە بەس تۆ تاوانبار نیت یانی ئەگەڕێتە سەر ئەو فۆرمەی لە ئەخلاقیاتی گشتی کە لە پشتی چەمکی هاوڵاتیەوە هەیە ئەویش ئەوەیە کە ئێمە هەموومان مرۆڤین و ئەوەی بەیەکەوە گرێمانەدا مرۆڤبوونە ئینسانبوونی ئێمە بنەمای ئەم هاوڵاتی بوونەوەیە هاوڵاتی بوونەیە و ئەوەشی کە جیایەکاتەوە بۆ نمونە لە ئینسانبوونی کەسێک کە من لە هۆڵەندا ژیمە هۆڵەندا 18 ملیۆن کەسی تێدایە ئەوەی کە جیامانەکاتەوە ئەوەیە ئێمە خەڵکی دوو سەرزەمینی جیاوازین تەمەن لە هاوڵاتیە خاڵی هەرە سەرەکی کە دەستنیشانی شوناس و ناسنامەی خەڵکەکانەکە پەیوەندییە بە جوگرافیایەکی دیاریکراوەوە. ئەو جوگرافیایە بە کوردی نیشتیمان یا وڵاتی پێوترێت بە زمانەکانی کە شتیکەی پێوترێت. تەبەن لە پشتی هەموو ئەمانەوە دیدێکی ئەرستۆیی هەیە بۆ مرۆڤ کە مرۆڤ وەکو ئاژەڵێکی سیاسیە بینێت. یانی لای ئەرستۆ مرۆڤ ئەوەی کە جیایەکاتەوە لە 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 دوو شتی تر جیایەکاتەوە لە خودا و جیاشیەکاتەوە لە ئاژەڵ ئەوەیە کە بوونەوەرێکی سیاسیە بوونەوەری سیاسی لای ئەرستۆ مانای چی مانای ئەوەیە مرۆڤ کە بە یەکەوە کۆبنەوە ژیانێکی گشتی بە یەکەوە دروست دەکەن هەموو کۆبوونەوەیەکی مرۆڤەکان بەیەکەوە ئەبێتە هۆی دروستبوونی ژیانێکی گشتی، ئەم ژیانە گشتیە دوو فۆرمی هەیە، فۆرمێکیان ئەوەیە لە ناو خێزانایە، خێزان دروست دەکەن، مناڵ دەبێت و و نەوە خەیتەوە، بەس بەشی دووهەمیان بریتیە لەو ژیانە گشتیەی کە پابەستە بەوەی تۆ چ جۆرە پەیوەندیەک لەگەڵ یەکتریا دروست دەکەی. چ جۆرە یاسایەک دروست دەکەی، چ جۆرە حوکمڕانییەک دروست دەکەی، لای ئەرستۆ لە ڕاستیدا یانی مرۆڤ بیەوێ و نەیەوێت بوونەوەرێکی سیاسییە. سیاسەت تەبعەن بەو مانایە نا کە لە ناو ڕۆشنبیری ئێمەدا بۆ بە شوێنی گاڵتەجاڕی و بۆ بە شوێنی پێناسەکردنی سیاسی سیاسەت وەکوو چالاکی دزی و درۆکردن و خراپ بەکارهێناڵی دەسەڵات و ئەو شتانە نا. سیاسەت بە مانای چالاکی. بەڕێوەبردن، دروستکردن و بەڕێوەبردن و ئاراستەکردنی ژیانی هاوبەش و ژیانی گشتی کۆمەڵێک مرۆڤ لە شوێنێکی دیاریکراودا و ئەوە لای ئەرستۆ یەکێکە لە خاڵە هەرە سەرەکیەکانی دروستبوونی مرۆڤ. یانی کە کۆمەڵێ مرۆڤ بەیەکەوە دروست دەبن ناتوانن سیاسی نەبن و ناکرێت سیاسەت بەشێک نەبێ لە چالاکی ژمارەیەکی چۆنیەتی مامەڵەکردنی ئەو کەسانە لەگەڵ یەکتریا. بەس تەبعەن سیاسەت لای ئەرستۆ مانای ئەوە نییە تۆ ئەندامی ئەم حیزب یا ئەندامی ئەو حیزبەی تری بی، حیزبی تر بی، ئەکرێت ئەو مانای پێ بەخشی بەڵام خاڵی هەرە سەرەکی تێیدا بریتییە لەوەی ئێمە چ جۆرێک چ جۆرە پێکەوەبوونێکی هاوبەش و چ جۆرە ژیانێکی هاوبەش بە یەکتریەوە دروست دەکەین. تەبعەن ئەوەی کە لای ئەرستۆ گەر یەک تۆزیکە لەسەری قسە بکەم جیاوازیەکە لەوەدایە مرۆڤ ئەم زمانی هەیە توانای پەیوەندی کردنی لەگەڵ بەشەرەکانی ترا هەیە و ئەو زمانە توانرێت بە شێوەیەکی زۆر ترسناک بەکاربێنرێت کە لە باتی ئەوەی مرۆڤەکان لە یەکتری نزیکاتەوە مرۆڤەکان لە یەکتری دوور بخاتەوە لە باتی ئەوەی بیانکا بە هاوڕێ و دۆستی یەکتری هاتوانی بیانکا بە دوژمنی یەکتری و لەبەرئەوەی مرۆڤ لە هەمان کاتدا توانای عەقڵ و بیرکردنەوەی هەیە، توانای دەستکاری کردنی ئەو ژینگەیەی هەیە کە لە ناوی ئاژی و توانای بەرەو پێشبردنی ژیانی هەیە و ئەمانە مادامەکی هەمووی بەسەر یەکەوە دیاردەی گشتین پێویستی بە کاری پێکەوەیی و کاری هاوبەش هەیە بەیەکەوە. خاڵێکی تر ئەگەر بمەوێت لێرە بکەم تەمان هاوڵاتی بوون پەیوەندی بۆ نییە مرۆڤ لایەنە باشەکانی خۆی بخاتە پەیوەندیەوە لەگەڵ لایەنە باشەکانی مرۆڤەکانی دەوروبەریە ڕێک پێچەوانەکەیەتی یانی لە پشتی بیرۆکەی هاوڵاتی بوونەوە ئەوەیە تۆ سەرجەمی ئەو لایەنە خراپانەی کە لەناوتا هەیە ئەو توانای وێرانکاریە ناوەکیەی کە لەناو مرۆڤدا هەیە جا وێرانکاری بە دەست بێ لە ڕووی فیزاییەوە بێ یاخود ڕەمزی بێ لە ڕێگای زمانەوە بەرامبەرەکەت وێران بکەی هاوڵاتی بوون بریتیە لە سنووردانان بۆ ئەو توانای وێرانکردنەی یەکتری و هەوڵدانە بۆ گونجاندن، بۆ دانانی سنوورێک، بۆ دۆزینەوەی جۆرێک لە پێکەوەبوونی کۆمەڵایەتی کە ئەو توانای وێرانکارییە تێیدا سنووردار بێ و تێیدا توانای گەشەکردن و بەرفراوانبوونی نەبێت. تەبعەن بە بۆچوونی من لە خاڵی هەرە سەرەکی تەبعەن وەکو وتم لە مەسەلەی هاوڵاتییە ئەوەی کە جیایەکاتەوە لە شوناسەکانی تر هەر وشەکە بە کوردی هاوڵاتی یا هاونیشتیمانی یانی ئەوەی کە خەڵک خەڵک بەیەکەوە کۆکاتەوە وڵات یان نیشتیمانە بە عەرەبی مواطنە بە زمانەکانی تر بە ئەمەی بە ئینگلیزی و بە کە ئەسڵەکەی ئەچێتەوە سەر لاتینی شارە شار یانی لە یۆنانی کۆنەوە هاتووە یانی بناغەی ناسنامەی مرۆڤەکان نە دینە نە ئەتنیەتە و نە هەڵبوونی کولتوورێکی جیا دیاریکراوە، نە بوونی کەلەپوورێکی دیاریکراوە، نا ئەوانە هەمووی فۆرمی تری شوناسن، مرۆڤ ئەتوانێ هەیبێ، بەڵام ئەوەی کە مرۆڤ ئەکا بە هاوڵاتی ئەوەیە هەموویان بەیەکەوە لە سەرزەمینێکی دیاریکراوە ژین و ئەو سەرزەمینە دیاریکراوە دەستنیشانی شوناسی ئەوان ئەکات. یانی لە عەرەبیەکەی مواطنە یانی لە پشتی وشەی مواطنەوە وەتەن هەیە یانی ئینتیما بۆ نیشتیمان لە کوردیا هەردوو تە هەردوو شەکە تەواوە هاوڵاتی ینی وڵاتت هەیە یاخود هاو نیشتیمانی ئەکرێ ینی خاڵی سەرەکی تێدا بوونی ژیانێکی پێکەوەیە لە سەرزەمینێکی جوگرافی دیاریکراودا تابەن ئەمە ئەم گەشەیە تەمە گەشەیەکە زۆر دواتر چەمکی نیشتیمان دروست دەبێ یاری خۆی یەکێک لە کێشە سەرەکیەکانی من دوایتر کە باسیەکەم لە بەشی دووەم یا باسیەکەم یەکێک لە کێشە هەرە سەرەکیەکانی دنیای ئێمە لەوەدایە ئێمە ڕاستیدا شەو ڕۆژ باسی نیشتیمان و خۆشویستنی نیشتیمان و شعری و ئەدەبیاتی کوردی بەشی زۆری باسی خۆشەویستی نیشتمانەکان بەڵام ئێمە لە ئاستی سیاسیدا نیشتیمانمان نییە یانی شتێک لە کوردستاندا بوونی نییە لە ئاستی سیاسیا ناوی نیشتیمان بێ یانی ئینتیمای من من هەر باسی خۆمتان بۆ بکەم یانی من ئەوەندەش باسم کردووە ناخۆش بووە من لە 2017ەوە نەچوم بۆ هەولێر کە نەچوم بۆ هەولێر سەبەبی ئەوەیە لە دوای ڕیفراندۆمەکە پارتی لیستێکی دروست کرد هی ئەوانەی کە خائینەکانی کوردستانن من یەکەم کەس بووم لە ناویا لەسەری سەرەوە و هەندێک لە هاوڕێ نزیکەکانی تریش مەمویان لە ناو لیستەکەی لیستەکەی پارتیا بوو ینی بۆ نموونە ینی من وەکو کەسێک کە خەڵکی کوردستان بووە خۆم بە یەکێک لە خوێندەوارەکانی ئەم میللەتە ئەزانم بەشێکی وڵاتەکە ناتوان بچم تێدا تێدا ئامادە بم یعنی من تا ئێستا چەندان ڕێکخراو ویستویانە لە هەولێر کۆڕ بۆ من بکەن پەیوەندیان بە لایەنە ئەمنییەکانی هەولێرەوە کردووە، وتویانە ئێمە هیچ کێشەیەکمان لەگەڵ ئەوان نییە، بەس ئێمە ئەگەر هاتوو لە هۆڵێکا قسەی کرد گەرەنتی ئەوە ناکەین خەڵک لە هۆڵەکە بۆی هەڵنەسێتەوە. یانی ئەوە خۆ خۆی خۆی ڕێک دیار خۆی دیار مەبەستم لە چییە مەبەستم لەوەیە یانی تۆ دوو شارت هەیە لە لە کوردستاندا مەسە من بەتوانم بێمەوە بۆ سلێمانی بەڵام ناتوانم بچم بۆ هەولێرەوە ناتوانم بچم بۆ دهۆک یعنی لێرەوە تەمام تەنیا دۆخی من نییە ینی تۆ سرمایە ناتوانێت سرمایەیەکی دیاریکراو لە سلێمانیەوە ناتوانێت بچێت بۆ هەولێر یان سرمایەک لە دهۆکۆ ناتوانێت بێ بۆ بۆ سلێمانی ینی جوڵەی مرۆڤەکان جوڵەی سرمایە جوڵەی فکر جوڵەی دەزگاکان ئەمانە هەمووی سنووردار سنووری بۆ ناراوە یانی مەبەستم ئەوەیە نیشتیمان جیاوازە لە شوێنی لەدایک بوون یان لە زادگا یانی من نمونەیەکی زۆر هینی بەرچاوی ترتان بۆ بێنمەوە لە ئەدەبیاتی کوردیە زێمە نالیمان هەیە ئەچێت بۆ مەنفا و لە مەنفاوە نامەیەکی درێژە نێرێتەوە وی قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆشمرور هەموو خاڵی سەرەکی و سێنتەری شیعرەکە بریتییە لە حوجرەکەی خۆی، بریتییە لە سلێمانی، ئەم ئەم شوێنەی کە تێیدا لەدایک بووە. یانی لە ناو شیعرە شیعری شیعری مەنفای نالیا شتێک بە ناوی نیشتیمان، بە ناوی کوردستانەوە بوونی نییە. یانی مەبەستم لەوەیە چەمکی نیشتیمان لە وڵاتی ئێمەدا لە سەرەتای سەدەی نۆزدەهەمدا بوونی نییە، بەڵام هەمان دیاردە لای حاجی قادری کۆیی لە کۆتایی سەدەکەدا ئەویش بە هەمان شێوە لە ئەستەنبوڵەوە نامەیەک ئەنێرێتەوە، لە شیعرەکەی حاجی قادردا کوردستان وەکوو نیشتیمان بوونی هەیە و و لێرەوە جیاوازییەک هەیە لە نێوان نیشتیماندا وەکوو چەمکێکی سیاسی کە ئەبێ بە بنەمای دروستبوونی شوناسی هاوڵاتی بوون لەگەڵ ئەوەی زادگا زادگا ئەشێت ببێ بە بەشێک لە شوناس بەش ئەشێ ڕێگر بێ لە بەردەم دروستبوونی چەمکی نیشتیماندا مەسەن پێداگرتنێکی زیادە ڕەوانە لەسەر مەسەن تۆ خەڵکی بەرزنجەی خۆت بەوکو بەرزنجی بناسیت یا یا خەڵکی سەی سادقی خۆت وەکو شارەزووری بناسیت ینی زادگاکەت بچێتە شوێنی چەمکی نیشتیمان و ئینتیما و شوناسی ئەو زادگا سنووردارە بچێتە شوێنی ئینتیما و ئینتیمای گەورەتر بۆ نیشتیمان. بە مانایەکی تر یانی هاوڵاتی لە پشتی هاوڵاتیەوە ئەم بیرۆکەی وڵاتە و ئەم بیرۆکەی نیشتیمانە بیرۆکەی هەرە سەرەکیە و ئەوەیە جیایەکاتەوە مەسەن لە شوناسی دینی و لە شوناسەکانی تر. تاوان لە پشتی لە پشتی چەمکی هاوڵاتی بوونەوە سێ گرێبەستی کۆمەڵایەتیش هەیە. یەکەمیان ئەو گرێبەستی یاساییەیە یانی گرێبەستێکی یاساییە لە نێوان تاکە کەسەکان و لە نێوان دەوڵەتە کە تۆ لەو گرێبەستەدا ئەبی بە بوونەوەرێکی یاسایی خاوەن ماف ئەویان کەم تا زۆر باسم کرد و دوایتر گرێبەستێکی کۆمەڵایەتی هەیە تەمە گرێبەستی یاساییەکە گرێبەستی نێوان تاکە کەس و دەوڵەتە. بەس گرێبەستە کۆمەڵایەتیەکە ئەمەی کە بە ئینگلیزی پێ وترێت social contract ئەمەی کە جان جاک ڕۆسۆ و لۆک و هۆبز و ئەمانە باسیەکەن لەمەدا پەیوەندی سەرەکی پەیوەندی نێوان کۆمەڵگاکە و دەوڵەتە یعنی دەوڵەت لەم گرێبەستە کۆمەڵایەتیەدا ئەبێ بە ئامرازی تەعبیرکردن و نوێنەرایەتیکردنی کۆمەڵگاکە یانی وەکو ڕۆسۆڵێ ئەبێ بە هەڵگری ئیرادەی گشتی کۆمەڵگاکە، ئیرادەی گشتی خەڵکەکە، ئیرادەی گشتی ئەو تاکە کەسانەی کە بەیەکەوە ژیانێکی گشتی لە نیشتیمانێکی دیاریکراوە دروست دەکەن، ئەم ئەم گرێبەستەی لە پشتەوە یانی دەوڵەت ئەبێ بە نوێنەری کۆمەڵگا یانی و ئەمە تەواو تەواو چەمکێکی جیاوازە تێگەیشتنێکی جیاوازە بۆ دەوڵەت لە تێگەیشتنی مەسەن قۆناغی کلاسیکی بۆ دەوڵەت کە تێیدا حەقی خودایی بە کۆمەڵێک خێزانی دیاریکراو بەخشراوە کە حوکمڕان بن و و بەم شێوەیە. گرێبەستی سێهەمیان بریتییە لە گرێبەستێکی ئەخلاقی کە وەکوم باسم کرد ئەمەیان ئەم گرێبەستە گرێبەستە لە نێوان خەڵکەکە خۆیە یانی خەڵک ئامادەیی ئەوەی تێدا بێ لە ڕووی ئەخلاقییەوە بەرامبەرەکەی قبوڵ بکات وەکوو مرۆڤێک بە هەمان ماف و بە هەمان بەرپرسیاریەتیەوە. یانی ئەوەی تیا نەبێت بڵێ ئەمە سوننیە مافی زیاتر هەیە لەبەرئەوەی ئێمە وەکو کورد سوننەین، ئەمە شیعەیە ڕاستە کوردە بەس شیعەیە ئەمە مافی کەمترە. یاخود ئەمە تاڵەبانیە مافی زیاترە، ئەمە بارزانیە. توانای مافی زیاترە لە خەڵکانی تر نا لە یانی گرێبەستە ئەخلاقیەکە لەو ئاستەدا بریتیە لە شێوازی مامەڵەکردنی خەڵکەکە بۆ یەکتری وەکو و قبوڵکردنی یەکتری هەمویان وەکو مرۆڤی خاوەن ماس و خاوەن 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 بەرپرسیارێتی یەکسان یانی بە کورتەکەی یانی لە پشتی چەمک و تێڕوانینمانەوە بۆ هاوڵاتی ئەم هەموو گۆڕانکارییە گەورە گەورانە هەیە. ئەم گۆڕانکاریانەش پێش لە سەدەی هەژدەهەم لە هیچ شوێنێکی دنیادا بوونی نەبووە. یان لێرەوە چەمکی هاوڵاتی نابرێتەوە بۆ ناو هیچ یەکێک لە کەلەپوورە کۆنەکان. یانی نابرێتەوە بۆ ناو هیچ دینێک لە دینەکان. هیچ دینێک لە دینەکان هەڵگری چەمکی هاوڵاتی بوون نییە. ئەوەی هیچ دینێک لە دینەکان پێی وا نییە دیندار و بێدین هەردووکیان بەقەد یەک مافیان هەیە، هەردووکیان بەقەد یەک نرخیان هەیە و هەردووکیان بەقەد یەک بەرپرسیارێتیان هەیە. لەبەرئەوە چەمکەکە چەمکێکی تازەیە. تەبەن ئەوانەی کە هەڵگری ئایدۆلۆژیای دینین یا هەڵگری ئایدۆلۆژیایەکی دیکەن هەوڵی دروستکردنی ڕەگ و ڕیشە بۆ خۆیان ئەدەن. مەسەن چەمکی هاوڵاتی بوونە بەنەوە بۆ قۆناغێکی دیاریکراو لە مێژووی گەشەکردنی دینیدا، بەڵام لە ڕاستیدا لە ڕووە زانستییەکەیەوە هاوڵاتی بوون سەر بە دوو یانی سەدەی هەژدەهەم و سەدەی نۆزدەهەمە لە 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 خۆرئاوا لە خۆراوا سەر بەو ڕۆژگارەیە بەڵام لە دنیای ئێمەدا دواکەوێ بۆ دوای کەوتنی ئیمپراتۆریەتی عوسمانی و هاتنی ئەم دەوڵەتە نەتەوەیانەی لە سەدەی بیستەمدا لێرە دروست دەبن. یانی لێرەوە هەر کاتێک کە باسی هاوڵاتیمان کرد ئێمە ئەبێ بیر لە چوار چەمکی سەرەکی بکەینەوە کە لە یەکتری دابڕاو نین و پەیوەندی زۆر پتەویان بە یەکەوە هەیە. یەکەمیان نیشتیمانە، نیشتیمان بەو مانایەی کە باسم کرد بریتیە لەو سەرزەمینەی کە ئێمە هەموومان لە ناویدا کۆ دەبینەوە وەکو تاکە کەسی جیاواز، خاوەن بۆچوونی جیاواز، خاوەن عەقڵیەتی جیاواز، خاوەن دینی جیاواز، خاوەن ئایدۆلۆجیای جیاواز، بەڵام شوناس، شوناسی نیشتیمان شوناسێکمان پێ بەخشێت لە دوا لە دەرەوەی ئەو شوناسە دینیانەیە، لە دەرەوەی ئەو شوناسە ئایدۆلۆجیانە. یانی تۆ بۆ ئەوەی چەمکی هاوڵاتی دەبێ، ئەبێت نیشتیمانت بەو تێڕوانینە و بەو تێگەیشتنە هەبێت. دووهەمیان دەوڵەت، یانی تۆ ناکرێ بەبێ دەوڵەت باس لە هاوڵاتی بوون بکەی و بە تایبەتی دەوڵەتی نەتەوە ئەوەی بە ئینگلیزی پێوترێ nation state ینی دەوڵەت لە لێرەدا ئەبێ بە نوێنەری دانیشتوانی کۆمەلگاکە و حکومڕانەکان ئەبن بە نوێنەری دانیشتوانەکان و ئەو پەیوەندیەی کە لە نێوان هاوڵاتیەک و حکومڕانە دروست دەبێت پەیوەندیەکی یاساییە و و و و و و هاوڵاتیان خۆشیان ئەتوانن ببن بە حوکمڕان یانی نیە دەوڵەت لێرەدا مەفهومی دەوڵەت لێرەدا دەوڵەت نییە هی نوخبەیەکی دیاریکراو هی کۆمەڵی خێزانی دیاریکراو هی بنەماڵەیەک یا هی تەنها ئایدۆلۆژیایەک لە ئایدۆلۆژیاکان ئەوەندەی بریتییە لە کۆمەڵێک دەزگا و بریتییە لە سەرزەمینێکی سیاسی دیاریکراو کە هی خەڵکەکە هەموویە بەیەکەوە. خاڵی سێهەمیان لە چەمکی نیشتیماندا بریتییە لە مەفهومی نەتەوە. یانی مادام دەوڵەتی نەتەوە، ئەوەی بە ئینگلیزی ئەگوترێت nation state، چوارچێوەی دروستبوونی هاوڵاتییە، کەواتە بە بێ بوونی نەتەوە ناکرێ قسە لە بوونی هاوڵاتیش بکەین. یانی ئێمە هەموومان بە مانایەک لە ماناکان ئێمە سەر بە نەتەوەی کوردین. ئیتر نەتەوەی کورد ئەمێنێتەوە چۆن پێناسەیەکەیت؟ لە وڵاتی ئێمەدا عادەتێکی زۆر خراپەیە هەر کە باسی نەتەوە و بزاوتی نەتەوایەتیۆمانەت کرد یەکسەر ئەڵێنەوە فاشیستەوە فاشیزمی نەتەوایەتی و فاشیستی ناسیۆنالیستی وەزاری نیە یعنی قسانە مانای نییە لە ڕاستیدا چونکە تۆ کرێ نەتەوەیەکت هەبێ نەتەوەکە لەسەر بنەمای هاوڵاتیبوون دروست بووبێ و ئەمە مۆدێلێکە لە ناو فکری سیاسیا هەیە و بە مۆدێلی فەرەنسی ناوە برێ. مۆدێلی فەرەنسی مۆدێلێکە تێیدا تۆ توانی ببی بە کەسێکی فەرەنسی ببی بە هاوڵاتی فەرەنسا ئەگەر پرنسیپە سیاسیەکانی فەرەنسات قبوڵ بێ و ئەگەر فەرەنسا سەرزەمینی ژیانی تۆ بێ و تۆ خۆت لەناو لەناو فەرەنسا لە فەرەنسادا بژی. بەڵام مۆدێلێکی تری نەتەوە هەیە ئەو مۆدێلەیە کە پێ لەسەر کولتوور و زمان داگرێ. مەسەلەن تۆ گەر زمانی من نەزانی، کوردی نەزانی یاخود ئەگەر تۆ زمانی ئەڵمانی نەزانی قەت نابی بە ئەندامی ئەو نەتەوەیە. ئەمەیان ئەمەیان تێگەیشتنێکی زۆر نادیموکراتییە و و ئەمە لە لە ئاستی فکری و ئەمانەیە باس لە. تیورەی ناسیۆنالیزمی کولتووری ئەکرێت یاخود نەتەوە بە مانا کولتووریەکەی و مۆدێلی ئەڵمانی مۆدێلی باڵادەستی ناو ئەم جۆرەیە لە بیرکردنەوە یعنی بەڵام بۆ ئێمە وەکو وەکو خەڵکێک لە لە وڵاتێکی وەکو لە شوێنێکاژی ناوی کوردستانە ئەوەی کامانکا بەنەتەوە لە ڕاستیدا بریتە لە ئینتیما بۆ شوێنەکە چونکە ئێمە مەسەلەن دیالێکتی زمانی جیاوازمان هەیە، دینی جیاوازمان هەیە، یانی شتی ترمان نییە کۆمان بکا هەموومان بیکەین بە شوناسێکی سەرەکی بۆ هەموومان. یانی یانی تەنها ئەگەر بێنە سەر دین هەندێک لە ئیسلامیەکان ئەڵێن ئەڵێن 90 لە سەتی خەڵکی کوردستان موسڵمانن. ئێمە خۆمان ئەزانین ئەم 90 لە سەتە دابەش بوون بەسەر لە ئێستادا بە تایبەتی لە ئێستادا من لە بەشی دووەمان زیاتر باسی ئەکەم دیار بوون بەسەر تاری و بزوتنەوەی جیاوازە کە ئەمیان ئەوی تریانی قبوڵ نییە ئێ دوایی 99 ی خەڵکەکەش موسڵمان بێ لە سەتا یەکیشی موسڵمان نەبێ ئەو سەتایەکە خەیتە کوێوە یانی بۆ ئەوەی ئەو سەتایەکە ببێ بە بەشێک لەو نەتەوە پێویستت بە پێناسێکی دیکە بۆ نەتەوە هەیە کە ئەویش پێویست بە پێناسێکی دیکە بۆ کورد بوونەیە کە ئەویش بریتە لە دروستکردنی نەتەوە لە پەیوەندیدا بە دەوڵەت و نیشتیمانەوە و لەبەر لێرەوە مەسەن هاوڵاتی کاتێک باز لە هاوڵاتی بوونەکەین باس لە هەموو ئەو شتاناکەین باس لە نیشتیمان بەو مەفهومانی باسم کرد دەوڵەت نەتەوە تەبعەن لە لە تەری لە مێژووی هاوچەرخدا سەرەتاکانی دروستبوونی بیرۆکەی هاوڵاتی دەگەڕێتەوە لە ڕاستیدا بەو بەو مانایی کە ئەمڕۆ ئێمە لە هاوڵاتی بوون تێگەین ئەوەی کە هەمومان یەکسانی لەگەڵ یەکتریا ئەگەڕێتەوە بۆ سەردەمی شۆرشی فەرەنسیەوە و کاتە لە سەردەمی شۆرشی فەرەنسیدا هین لەدایکە بێ بەیاننامەی مافەکانی مرۆڤ و مافی هاوڵاتی لە ساڵی 1789 دا بۆ یەکەمین جار لەدایکە بێ و تێکستە بۆ یەکەمین جار لە مێژووی بەشەرێتدا ئێمە لە بەردەمی تێکستێکداین خەڵکی ناوچەیەکی دیاریکراو هەمویان وەکو مرۆڤی یەکسان و وەکو مرۆڤی خاوەن ماف و خاوەن بەرپرسیارەتی یەکسان پێناسە ئەکات. بەر لەوە ئێمە چەمکی هاوڵاتی بوونمان هەیە لە یۆنانی کۆندا، بەڵام لە یۆنانی کۆندا ئەوانەی کە توانیویانە ببن بە هاوڵاتی تەنها ئەو پیاوانە بوون کە ئازاد بوون و خاوەنی هین بوون یانی موڵکایەتیان هەبووە. لە سەتا نەوەتی دانیشتوانی شارەکانی یۆنان مافی هاوڵاتی بوونیان نەبووە. نە ژنان مافی هاوڵاتی بوونیان نەبووە، نە کۆیلە، نە مناڵان، نە خەڵکی دەرەکی شارەکە، کۆچبەر کە هاتووەتەوێ. لەبەرئەوە هاوڵاتی بوون لە زەمانی یۆنانییەکاندا تەنها پابەست بووە بە پێگەی ژمارەیەکی کەمی خەڵکی ئەو شوێنە، ئەو شارەی کە لە یۆنانی کۆندا حوکمڕانی تێدا کراوە و لەوێوە زۆرینەی هەرە زۆری کۆمەڵگاکە کۆمەڵگاکە بەشدار نەبوون لە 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 هاوڵاتی بوونە. بەڵام لەگەڵ لە ساڵی 1789 دا بۆ یەکەم جار تێکستێک لە دایکە بێ ئەڵێ هەرچی کەسێک لە فەرەنسادا ژی بێ گوێدانە دین، بێ گوێدانە پاشخانی کۆمەڵایەتی، حەتتا بێ گوێدانە گوێدانە ئەوەی پارەدارە، پارەدار نییە، خوێندەوارە، خوێندەوار نییە، هەموویان مافی هاوڵاتی بوونیان هەیە، هەموویان یەکسانن. و و و وەکوو باسیش کرد کەم تا زۆرم ڕەنگە بەشێکی لە دووبارە دووبارەبوونەوەی تیا بێ، ئەم چی ئەم ئەم هاوڵاتیانە بەیەکەوە بەسێتەوە؟ یاسایە، مافە، پاراستنی ژیان و کەرامەتە، شوناسێکی هاوبەشە، پەیوەندی هەندێ جار پەیوەندی سۆز و ویژدانییە لەگەڵ سیستمێکی سیاسییە. یانی ئەوانەی باس بکەن ئەو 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 سێ فۆرمە لە گرێبەستی کۆمەڵایەتی کە هێجگار گرنگیی گەورەیان هەیە ئەبێتە بنەمای ئەم جۆرە تازەیە لە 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 هاوڵاتی بوون و لە شوناس و هاوکات هەر لە سەدەیەک دوات یان هەر لە سەدەی هەژدەهەمدا لەگەڵ ئەو فەیلەسوفە ئەڵمانییە ئیمانوێل کانت بۆ یەکەمین جار بیرۆکەی هاووڵاتی جیهانی لەدایکەبێ. یانی کانت ئەو بیرۆکەیەی بیرۆکەیەی کە بۆ هاوڵاتی بوون کە لەسەر ئاستی دەوڵەتی نەتەوە دروست دەبێت کە هەموو ئەندامانی ئەو نەتەوەیە بە یەکتری یەکسانن، هەمان مافیان هەیە و یەک نیشتیمانیان لەگەڵ هەیە، ئەو ئەم تێگەیشتنە ئەگوازێتەوە بۆ ئاستی جیهان، ئەو پێی وایە جۆرێک لە شوناس، بەرگری لە جۆرێک لە شوناس و لە ناسنامە ئەکا کە شوناس و ناسنامەیەکی جیهانییە، بە ئینگلیزیەکەی پێوترێت cosmopolitism، یانی تۆ هەموو دنیا بە. موڵکی خۆت بزانیت و بە موڵکی مرۆڤەکانی بزانیت، یانی زەوی موڵکی هەمووانە و یانی ئەم هەنگاوێک ئەچێتە پێشەوە تا ئەو شوێنە ڕوات ئەڵێت کارەساتی بەشێکی زەوی ڕاستەوخۆ کاریگەریە بێ بۆ بەشێکی تری زەوی، چونکە ئێمە لە یەک زەویا بە یەکەوە ژین و ئەو ناشرینیانەی بەرامبەر بە مرۆڤێک لە بەشێکی دنیادا ئەکرێ ئەتوانرێ بچێ بۆ بۆ مرۆڤێکی کە لە بەشێکی تری دنیادا. لێرەوە وێنەیەک بۆ هاوڵاتی بوون گەشە پێدات کە لە فکری سیاسیە بە بە یۆتۆپیا ناوە برێ. تەبعەن ئەم پرۆژەی کانت بە پرۆژەیەکی یۆتۆپی ناوە بدرێ و زۆر جار لە دنیای ئەمڕۆدا شاعیر و نووسەر و شتی وا بەرگری لێ ئەکەن. ژنا بەشی زۆری دانیشتوانی سەر گۆی زەوی و بە تایبەتی ئەوانەی کە لە حوکمڕانەکان و کۆمەڵگاکان و ئەمانە کەم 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 کەسیان بە تایبەتی لەمڕۆدا کەم کەسیان بەرگری لە ئەوە کە جیهان موڵکی هەموومانە. ئەزان موڵکی هەموومان نییە یانی مەسەن ئێوە بە حوکمی ئەوەی کوردن لێرە ژین لە سلێمانیە ژین و بە عێراقین مەسەلەن پاسپۆرتان نییە پاسپۆرتی عێراقیتان هەیە ناتوان سەفەر کەن بەس من پاسپۆرتی هۆڵەندیم هەیە بۆ کوێ مەوێ ڕۆمە زانینە لەبەرئەوە من نەتوانم بچم بۆ هەموو شوێنێکی جیهان ئێوە ناتوان بچن زۆربەی ئێوە ناتوان بچێ بۆ بەشێکی زۆری جیهان لێرە جیهان ڕەنگە موڵکی کۆمەڵێک خەڵکی دیاریکراوی نوخبەیەکی دیاریکراوی جیهانی بێ بەڵام موڵکی هەموو مرۆڤەکانی هەی لە ئاستی واقعیا بەو شێوەیە ئیش ناکات و خاڵی سەرەکی لای کانتەوەیە بۆ ئەوەی ئاشتی جیهانیمان هەبێت پێویستمان بە هاوڵاتی بوونی جیهانی هەیە و تەبەن بێگومان ئەمە شتێک لە ڕاستی تێدایە یعنی مەسەلەن تۆ لە ئەفغانستاندا شەڕ دروست بێ شەڕ دروست دەبێت دوایی تر لە نیویۆرکە تاوەرەکانە ڕوخێن لە لە سووریا داعش دروست دەبێت لە شاری ئەمستردام یەکێک لە ئەم ئەم فۆرمە لە فیکر کە داعش دروست دەکات کوڕەزاکەی ڕەسامە وێنەکێشە هۆڵەندیە مەشهورەکە ڤان خۆخ لەسەر جادە لە سەر جادە کوڕێکی مەغریبی سەریە بڕێ زانینە ئیسلامیەکی زۆر ڕادیکالیز بوو ینی بەمانایە لە ماناکانەوەی کانتەیلێ ڕاستە زانی بەڵام بەڵام لە ئاستی چۆنیەتی ڕێخستنی پەیوەندیەکانی نێوان بەشە جیاوازەکانی دنیادا تاکو ئێستاکە ئەوەی کە ناوی دەوڵەتی نەتەوەیە و nation state ە، ئەوەی کە ناوی هاووڵاتی سەر بە دەوڵەتێکی دیاریکراوە، ئەوەیە کە حوکمڕان، ئەوەیە کە حوکم دەکا. لەبەرئەوە لە پەیوەندیدا بە ئێمەوە ئەو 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 بەشەیان گرنگترە. ئەمانەم کەم تا زۆر باس کرد وابزانم ئەزانی نییە. چەند خولەکی ترە پێویستە بۆ ئەم بەشە؟ چەند چەند من چەند چەند خولەکە پێویستە خۆی کاتەکەمان گۆڕیوە بەس ئەگەر پێنج خولەکی تر تەواوی باش بەس باش لە پشتی بیرۆکەی هاوڵاتی بوونەوە مافێک هەیە کە پێشتر بوونی نەبووە لە مێژووی حکومڕانیە مافی بەرگری کردنە یانی تۆ وەکو هاوڵاتی مافی ئەوەت هەیە بەرگری بکەیت بەرامبەر بەو دەوڵەتەی کە حوکمڕانی کە لە ناوی داژی بەرگری لە مافەکانی خۆت بکەی داوای بکەی و حوکمڕان ئەو جۆرە لە قەداسەت کە پێ بەخشرێت ئیتر ئەمە قەداسەت و پیرۆزی دینیە مەسەلەن بە ناوی خودا و بە ناوی دین و حوکمڕانییەکە یا جۆرێکە لە پیرۆزی و قەداسەتی کۆمەڵایەتی بە ناوی بنەماڵەیەک یا خێزانێکی سیاسیەوە حوکمڕانییەکە ئەمە کەوێ یانی ئەمە لەگەڵ فکرەی هاوڵاتیە ئەم جۆرە لە قەداسەت لە دەسەڵاتە سێنرێتەوە و لێرەوە جۆرێک لە سنووردانان دروست دەبێت لەگەڵ دروستبوونی بیرۆکەی هاوڵاتیە بۆ توانای حوکمڕانان و بۆ توانای پادشاکان و بۆ توانای دەست بردن بۆ ژیانی کەسان و خەڵکانی ناو کۆمەڵگایەکی دیاریکراو. یان بە مانایەک لە ماناکان خەڵک چیتر ڕەعیەت نییە. یانی ڕەعیە خۆی چەمکی پێش هاوڵاتی چەمکی سەرەکی پێناسەکردنی مرۆڤەکان لە کۆمەڵگایەکی دیاریکراودا، بە ئینگلیزیەکەی subject، پێی ئەوترێت subject ی فڵان کەسی، یانی تۆ ڕەعیەتی فڵان حوکمڕانی. ئێ ڕەعیەت بە جۆرێ لە جۆرەکان جۆرێکە لە موڵکداری. یانی نیە کابرا حاکمە بۆی هەیە ماڵەکەت پێ بگوازێتەوە لە هەولێرەوە بۆ سلێمانی، دەرتەکا. یا لە سلێمانیەوە دەرتەکا نێرێ بۆ دهۆک. بەڵام لەگەڵ هاتنی دروستبوونی بیرۆکەی هاوڵاتیدا ئەم فۆرمە لە ڕەعیەت بوون ئەوەی کە تۆ حوکمی موڵکی حوکمڕانەکە نیت ئەکەوێت یانی یەکێ لە خاڵە زۆر گرنگەکانی پشتی بیرۆکەی هاوڵاتی ئەمەیە. ئەم ئەمەش خاڵێکی گرنگە باسی بکەم ئەو ژینگەیە کە هاوڵاتی تێدا دروست دەبێت لە ڕووی فەلسەفیەوە ژینگەیەکە تێدا کۆمەڵێک بیر و بۆچوونی فەلسەفی دروست دەبێت کە ناوی مافی سروشتی پێوترێ natural right ی پێڵێن بە ئینگلیزیەکەی یعنی مافی سروشتی چییە؟ مافی سروشتی بریتە لە کۆمەڵێک ماف کە مرۆڤ بە حوکمی ئەوەی مرۆڤە لە ڕۆژی لەدایکبوونەوە ئەو مافەی هەیە. مافی ژمارەیەکیان مافی ژیانە کە تۆ بە هیچ شێوەیەک بۆت نییە مافی ژیان لە مرۆڤێکی کە بسێنیتەوە و مافی ژیان مافێکە لە دۆخی لەدایک بووندا هەتا تەبەن ئێستاکە لە خۆراوا ئەم مافە تا ئەو شوێنە ڕۆیشتووە کە لەو کاتەدا کە مناڵ لە سکی دایکیدا لە ناو ڕەحمی دایکیدا ئەپیتێرت ئەپیترێ دروست دەبێ شەش هەفتەی یەکەم وابزانم شەش هەفتەیە نازانم چەند هەفتەیە ئەتوانیت لەو ماوەیەدا پێش ئەوەی بە تەواوەتی بووبێ بە ژیان ئەتوانیت مناڵەکە ئینکەیت لە ناوی بەریت بەڵام لە دوایەوە بۆت نییە یانی مافی ژیان تەنها بە لەدایکبوونەوە پەیوەست نییە، بەڵکو پەیوەستە بەو ساتەوەختەوە کە شتێکی تێدا دروست دەبێت کە زیندووە و زیندووە و تۆ هینی ئەوەت نییە ناتوانیت لێی بسێنیتەوە. دوایی مافی ئازادی، ئەوەی مرۆڤ بە ئازادی لەدایک ئەبێت. کەس وەکو کۆیلە لەدایک نابێت، کەس وەکو دیندار لەدایک نابێت، کەس وەکو هەڵگری ئەم یا ئەو ئایدۆلۆجیا لەدایک نابێت، هەموو مرۆڤەکان وەکو مرۆڤی ئازاد لەدایک ئەبن و هەموو مرۆڤێک مافی بەدەستهێنانی بەختەوەری هەیە و مافی ئەوەشی هەیە خاوەندارێتی هەبێت. تەبعەن ئەم کۆمەڵە مافە لە سەدەی حەڤدەهەم و بەتایبەتی لە سەدەی هەژدەهەمدا زۆر بەهێز دەبێت و بێ بە بەشێک لە بیرکردنەوەی فەلسەفی لەو قۆناغەدا و ئەمانە کە باس دەکرێن وەکو مافی گەردوونی باس دەکرێن. ئەمە مافێک نییە تەنها سەر بە میللەتێکی دیاریکراو یا سەر بە دینێکی دیاریکراو یا جوگرافیایەکی دیاریکراو، بەڵکو کۆمەڵێک مافی سروشتین لەگەڵ سروشتبوونی مرۆڤدا لەدایک دەبن و ئەمانە ناتوانرێ لە ژێر هیچ هینێکا، بەهانەیەکا لە مرۆڤەکان بسێنرێتەوە. یانی بیرۆکەی هاووڵاتی کە ئێمە هەموومان یەکسانین لەگەڵ یەکتری ئێمە هەموومان هەمان مافمان هەیە، لە پێشیەوە ئەم گەشەکردنە فەلسەفیە لە سەدەی هەژدەهەم و حەڤدەهەم و هەژدەهەمدا هەیە و دوایتر گەشە ئەکات و لە ئاستە سیاسیەکەیا بێ بۆ پەیوەندیی کە تاکە کەسێک ئەچێتە پەیوەندیەوە لەگەڵ دەوڵەت و لەگەڵ نیشتمانە. من لێرە ئاوەستمە زیاتر. دەستت خۆش بێ دکتۆر. ئێمە یەک تۆز لە کاتەکە ئەگۆڕین خۆم بۆتان ئیدارایەم پێنج دەقەیەکیشتان هەر ئێمەوە لە ئەخیرا باشە 20 خولەکمان هەیە بۆ گفتوگۆکردن من چەند پرسیارێکم هەیە و پرسیاراناکەم دواترە چم میوانەکان وەرەگرم دوو پرسیارم هەیە لە پرسیارێکە بۆچی هاوڵاتی بوون مەسلەیەکی گرنگە و کاتێک هاوڵاتی زادەی سیستمێکە ئایا سیستمەکە هاوڵاتی دروست دەکان هاوڵاتی سیستمەکە دروست دەکا؟ سەرەتا بۆچی مەسەلەیەکی گرنگە؟ گرنگی ژمارەیەکی هاوڵاتی بوون لە ڕاستیدا لەوەدایە سنوورێک بۆ دەسەڵاتی حوکمڕانانی ئەو ناوچانە دانێ کە حوکمڕانی تیاکەن بە تایبەتی لە دنیای مۆدێرنا لەبەرئەوەی حوکمڕان لە دنیای ئەمڕۆدا توانای وێرانکردنی زۆرە یانی مەسەن تۆ دەسەڵاتی پارتی و یەکێتی لەمڕۆدا بەراورد بکە بە دەسەڵاتی ئیمارەتی بابان و ئیمارەتی سۆران لە سەدەی نۆزدەهەمدا ئیمارەتی سۆدا بابان و سۆران لە سەدەی نۆزدەهەمدا نە ساتەلایتیان نەبووە نە تەلەفیزیۆنیان نەبووە نە ئەو هێزە چەکدارەی ئەمڕۆیان نەبووە درۆنیان نەبووە زانی نییە هێزی ئاسایش و ڕاپۆرتنووس و ئەم شتانەیان نەبووە. یانی توانای کۆنترۆڵکردنی ژیانی تاکەکەسەکان لە سەدەی نۆزدەهەمدا بە بەراورد بەمڕۆ توانایەکی هێجگار لاوازە و هێجگار پەراوێزییە. بەڵام لە دنیای ئەمڕۆدا ئەم توانانە بە ڕادەیەک گەورە بوون مرۆڤ لە زیاد لە سەرێکەوە پێویستی بە پاراستن هەیە و و ئەو هینەی ئەو پێناسەی ژمارەیەکەی کە ئەتوانێ مرۆڤ بپارێزێ پێناسەی هاوڵاتیبوونە. و و و و لە دەرەوەی ئەمەدا لە ڕاستیدا پێناسەی ترمان نییە یعنی لە دەرەوەی هاوڵاتی هاوڵاتی بوونا پێناسەیەکی ترمان نییە هەموومان بە هەمان ڕادە بپارێزێت و هەموومان بە هەمان ڕادە هەمان مافمان پێ بەخشێت. بەشی دووەمی پرسیارەکەم ئەوە بوو کاممان ئەوی ترمان دروست دەکەین سیستەم هاوڵاتی دروست دەکا یان هاوڵاتی؟ نا ئەزانی نیە تەبعەن من من زۆر حەزم لەو وشەی سیستەم و شتانە نیە ئەزانی نیە ئەوە تەبعەن ئێستا زۆر باوە لە ناو ڕۆشنبیری ئێمەدا سیستەم و دەرەوەی سیستم و تاکەکەس و سیستم و ئەزانی ئەوانە هەمووی پرۆسەی کۆمەڵایەتی ئاڵۆزن خۆی تر ئەم پرۆسە کۆمەڵایەتی و سیاسی و نا هەمووی بە کۆی گشتی سیستمێک دروست ناکا؟ نا زیاد لە سیستمێک دروست دەکا ئێمە سیستمی ئابووریمان هەیە سیستمی سیاسیمان هەیە نیە سیستمی کولتوریمان هەیە بە چەندان شێوازی سیستمی جیاواز جیاوازمان هەیە هەر یەکێکیان لۆجیکێکی تایبەتی دیاریکراوی هەیە مەسەلەن هونەرمەندانی ئەم وڵاتە لە ناو کایەکە ئیشەکەن ناوی کایەی هونەر هونەریە ئەوانە بە لۆجیکێک ئیشەکەن بە جۆرێک ئیشەکەن هەمان ئەو لۆجیکە نییە کە لە ناو کایەی دینا ئیشەکە یانی مەسەلە ناو ئەو لۆژیکەی لەناو کایەی دینا ئیشەکات ئەوە نییە کە لەناو کایەی ئابووریا ئیشەکا. لەبەرئەوە ئەو مەسەلەی سیستم و دەرەوەی سیستم و ئەم شتانە لە ڕاستیدا سادەکردنەوەیەکی بێجگار بێمانا و لە ڕاستیا ترسناکی ژیانی کۆمەڵایەتی و ژیانی ئابووری ئاڵۆزی مرۆڤەکانە. تەبعەن هاوڵاتی بڵێ پەیوەندی چییە بە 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 سیستمی سیاسیەوە ئەوە ئەتوانی لەوە قسەی لەسەر بکەیت یانی ئەزانی هینە دووسەرەیە یانی گەشەیەکی دووسەرەیە لە سەرێکەوە تۆ لە کۆمەڵگادا خەڵکانێک دروست دەبن هێز دروست دەبن کە ڕێزی خۆیان ئەگرن و لە پێگەی خۆیان بە پێگەی خۆیان ئاشنان و یانەوێ بیپارێزن ئەمانە داوای ماف ئەکەن مەسەلەن لەم لە ڕووی لە ڕووی مێژوویەوە ئەمە لە لە خۆراوادا بورجوازی بووە لەم ناوچەی ئێمەدا بریتیە لە ڕۆشنبیران و خوێندەواران و چینی ناوەڕاست ئێ بەرامبەر ئەمە تۆ دەسەڵاتێکت هەیە ئەم دەسەڵاتە یا خەریکی سەرکوتکردن و نەفیکردنی ئەم هێزانەیە کە بە بۆچوونی من لەم ناوچەیەدا بەو شێوەیە ئیشەکات یا وەکو ئەو سیستمت هەیە سیستمی سیاسی لە هۆڵەندا کە یانی من ئەمڕۆ کە هاتم بۆ ئێرە لە ڕێگادا ئەوەندە هینی سارەی جام ڕەشم بینی هەمووی گەورە گەورە هەمووی هینی کادرە سیاسیەکانی ئەم ئەم هێزانە نەزانی لە کاتێکا سەرۆک وەزیرانی هۆڵەندا بە پاسکیل دەچێ بۆ ئەچێ بۆ سەیشەکەی بە ناو بازاڕا ڕوا کەسی نییە ئێمە بەس پرۆسەکە پرۆسەیەکی دووسەرەیە لە سەرێکەوە کۆمەڵگا هێز دروست دەکات لە سەرێکیکەوە ئەم هێزانە بە جۆرێ لە جۆرەکان پێگەی خۆیان لە ناو سیستمە سیاسیەکە دۆزنەوە و دەستکاری سیستمە سیاسیەکە ئەکەن کە سیستمە سیاسیەکە کەمەکی گۆڕانی بەسەر هات ئەویش دەستکاری سیستمە کۆمەڵایەتیەکە ئەکات و بەو شێوەیە. دکتۆر لەناو قسەکانتا باسی دینە کرد کە لەناو دینەکانە ناتوانێ هاوڵاتی بە تەواوی مافی یەکسانی هەبێ ئێمە ئەگەر لەسەر عێراق حسێبی کەین یان لەسەر هەرێمی کوردستان حسێبی کەین کۆمەڵێک مەزهەبی جیاواز و تائیفیەتمان هەیە و حەتا لە جیهانیشا نادینی و دینداری جیاواز و فۆرمی جیاوازمان هەیە هاوڵاتی بوون لەناو ئەم فۆرمە جیاوازانەی دینا چۆن خۆی دۆزێتەوە؟ ئەوە کە دوایی هات کە لە بەشی دووەما کە باسی ناهاوڵاتی ئەکەم باسی ئەو بابەتە بە درێژی ئەکەم من باوەڕم بەوە یانی دین دین ناتوانێ هاوڵاتی دروست کا هاوڵاتی لە ناو دینەوە ناتوە یانی تەقسیمی ژمارەیەک لە ناو هەموو دینەکانە بریتیە لە جیاکردنەوەی ئیماندار لە بێ ئیمان ئیتر تۆ پێم بڵێ وەڵا وانە ئەکرێ بە دەیان تێکستی دینی بێنینەوە کە وا سەلمێنێ و مێژووی دینەکان بریتە لە مێژووی شەڕکردن لە گەڵ یەکتریا هێزی دینی جیاواز لەگەڵ یەکتریا و شەڕکردن لەگەڵ کەسانێکی ترا کە دینیان نییە. لەبەرئەوە نییە دابەشکردنی دینیانەی جیهان تەواو ناکۆکە بە بیرۆکەی هاوڵاتی. دوای تر باسی ناهاوڵاتیت کرد جا نازانم پرسیارەکەم ئێستا بکەم یان هەڵێگرم بۆ بەشی دووەم چونکە منیش ئەو چەمکە سەرنجی ڕاکێشام کەواتە ئێستا پرسیاری ئامادەبووان وەرەگرم ببورن بێگومان لە خانمەوە دەست پێکەم بەڵام ببوورە یەکەم جار ناوی تۆ نووسم چەند کەسێک کەش وەرەگرم نەزیرە بەڵێ نەزیرە خان فەرموو نا ئێستا گەڕێمەوە بەلاو فەرموو بەڕێز ئەوەی کە عینەکەو بەدەستەوەیە یا تۆ کاک نەوزاد ئێمە بۆ لاتان ئێوە لە ڕیزی پێشەوەن ئەتان بینم فەرموو بەڕێزم سێ سێ وەری ئەگرین و جارێکی تر وەری ئەگرینەوە بە سەرچاو فەرموو نەزیرە خان. مافە یان بێجگە لەوە هەندێ ئەرکیشی لەسەرە بێجگە لە لایەنە یاسایەکەی کە زەبت و ڕەبتی بۆ دانێ. سپاس. نەزیرە خان. زۆر بە مەزبووتی پرسیارەکەی کرد. فەرموو کاک نەوزاد لە دواوە. سەرەتا دەستان خۆش بێ بۆ ئەم بۆنەیە. من پرسیارێکم هەیە لە کاک مەریوان، خۆشی ئەو پرسیارەی ورژان بەلامەوە کە زۆر گرنگە جێگەی بایەخە بۆ ئێمە وەکو ئالنگاریەکی فیکری قسەی لەسەر بکەین و زیاتر بابەتەکە لەو سەربوردە مێژوویە نارەتیڤە بێنینە دەرەوە بێینە سەر ئەسڵی مەسەلەکە بە ڕای من کەوە گرنگە ئەویش ئەوەیە ئێمە وەکو کورد کە باسی هاوڵاتی بوون ئەکەین پێناسەی ئێمە بۆ ئەو هاوڵاتی بوونە چییە؟ ماناکانی چییە؟ لە کوێوە سەرچاوە بگرێ؟ وەکو خۆت بە خێرایی ئاماژەت پێیا شیعری وا بڵێم کێ مەلای گەورەت هێنایەوە لەگەڵ وازام نالی کە لای ئەوان چەمکی هاوڵاتی بوون نییە بەڵام ئێمە بۆ بنەماکان و سەرچاوەکانی ئەو هاوڵاتی بوونە بۆ کوێ بگەڕێینەوە چۆن دایبڕێژین؟ دەستت خۆش بێت. فەرموو کاک عەبدولڕەحمان بەس با مایکەکەو بۆ بێنێ. عەفو. دەست خۆش بۆ دکتۆر و دەست خۆش بۆ پێکهێنانی کۆڕەکە. من لە دکتۆرە پرسم جەنابیان ئەبێ من وەکو پێگەی من لێرە لە باشوورا یا لە باکووڕا یا لە ئەگەر لە باکوور بژیم یا لە ڕۆژهەڵات بژیم یا لە ڕۆژئاوا بژیم ئایا پێگەی من وەکو هاوڵاتی جەنابیان لە کوێ حسابی بۆ ئەکا ئایا وەکو هاوڵاتیەکی کورد یا وەکو هاوڵاتیکی تورک وەکو عەرەب وەکو چی ئەوە یەک دووهەم من پێم وایە دین بۆ نمونە با باسی ئێستا یەزیدیەکان بکەین یەعنی ئەوەنەی کە دین هاوڵاتی بوونیان بۆ دروست ئەکا هیچ شتێکی کە ئەو هاوڵاتیە نایەتیە دوایی ئێستا شیعە لە عێراقا ئەوەنەی ئینتیمایان بۆ شیعێتی شیعەی خۆیان هەیە ئەوەنە ئینتیمایان بۆ عێراق یا بۆ لوبنان نییە. مەمنون. دکتۆر وەڵامی ئەم سێ پرسیارەمان بدەوە. ئەو خانمە ڕاستە ئەرک من من وشەی ئەرکم بەکار ناوتم بەرپرسیارەتی تەبعەن هاوڵاتی بەرپرسیارەتی بەرامبەرە یانی تۆ هەر هەر ماف نییە یەکێک لەوانە بۆ نمونە تۆ خەڵکی نیشتمانێکی دیاریکراوی پێویستت بە پیادەکردن و جێبەجێکردنی یاساکانی نیشتیمانەکەیە. بەس تەبەن ئەو یاسایانەی کە تۆی وەکو هاوڵاتی قبوڵە. بۆ نمونە لە دەوڵەت پێویستی بە باجە ئەبێ باج بدەیە زانی نیە دەوڵەت ئەکەوێتە بەردەمی مەترسیەکی دەرەکیەوە وڵاتەکە پێویستی بە بەرگری کردن هەیە بێ بتانی بەرگری بکەێت ینی ئەرکی بەردەمی سەر هاوڵاتی هاوشانە بە مافەکانی. لە دنیای ئەمڕۆدا بەڵێ لە دنیای ئەمڕۆدا وایە ئازادی نیە من خۆم لە قۆناغێکە پێشمەرگە بووم ئامادەم کوژرێم ئێستا تااقەتی ئەوم نەماوە بەڵام بەڵام لە ئینە ینی ئێستا ئێمە ئەو هەموو جەنگانە بینین لە ناو ئەوروپادا بینین لە دەروی ئەوروپادای بینین دەزانین یا و خەڵک خەڵکان یەگەن ئەوەی ئەوە بە تایبەتی ئەوەی کە ئیشەکەی ئیشی سەربازیە یانی تۆ سەرباز بە مانایە لە ماناکان تۆ پارە وەرەگریت یانی موچە وەرەگریت مافەکانت هەیە و پێگەیەکی دیاریکراوت هەیە یەکێک لە ئەرکەکانت ئەوەیە دوژمن بکوژیت و خۆش بکوژیت بەڵام ئێمە لە دنیاکە ژین ئەم شتانەی تایە تۆ شخصیان ڕێی من بپرسی من هیچ شتێک بە لە ژیانی مرۆڤ بە پیرۆزتر نازانم یانی من بە هیچ بەلامەوە یانی خۆ بە کوژدان لە پێناوی مەسەلەیەکدا و مەسەلەکە لە ژیانی مرۆڤەکە بە گرنگتر بزانم ڕاستیان بخۆم شخصیان باوەڕم بۆ نییە یانی نییە یا من یەکێک لەوانەی کە زۆر دژی خەباتی چەکداریم لە هەشتاکانەوە بخۆم ماوەیەک پێشمەرگە پێشمەرگە بووم لە شاخ لە ناو ئەو خەباتی چەکداریەوەمانە بووم بەڵام مینی نییە یانی بە شەخسییەن ئەگەر تۆ من ڕای شەخسی من بەو شێوەیە بەڵام من باس لە بەرپرسیارێتیەکەم کە توانێت تا ئەو شوێنە بڕوا داوای مردنت لێ بکە بەڵێ ئەوەی کاک نەوزاد کورد و هاوڵاتی بوونەوە باس یەکەمە زانی من من باوەڕم بەوەیە ینی فۆرمی سەرەکی ئامادەبوونی ئێمە لە ناو ئەم حوکمڕانییەی کە لە کوردستانا دروست کراوە فۆرمی نا هاوڵاتییە، Non Citizens، دوایتر باسی ئەکەم دوایتر باسی ئەوە ئەکەم ئەوەی ئەم هاوڕێیە پێگەی هاوڵاتی لەسەر تورک و عەرەب و شیعەی عێراق ئەوەش باس ئەکەم ئەوەش هەر ئەچێتەوە قاڵبی ئەو ناهاوڵاتییە یانی ئێمە لە ناوچەیەکا ژین لە باتی ئەوەی هاوڵاتی دروست بێت یانی حوکمڕانەکان هاوڵاتی دروست کەن بە بەردەوامی ناهاوڵاتی دروست دەکەن بە فۆرمی جیاواز ناهاوڵاتی دروست دەکەن و و ئەوە بە درێژی لە بەشی دووەما دێمە سەری. دەست خۆش. فەرموو کاک ئەبوبەکر. مایکەکەی بۆ بێنن. خۆی تو دەقەیە خەڵک وەرەگرم بەڵام ببورن لەبەر کامێراکە ئەگەر هەستنە سەر پێ سپاستانەکەم. دەست خۆشی بۆ جەنابتان و بۆ دکتۆر هەرچەنە و چاوەڕێی بەشی دووەم یەکەم زانت بەڵام خۆی دوو ئاماژەی پێدا مەسەلەی دین جیاکەرەوە لە دەسەڵاتدارانی دینی تۆ وەکو تێکست ئاماژاکەی بە ئەوەی شۆڕشی فەڕەنسا لە ساڵی 1970 ئەی بۆ ئاماژەیەک ناکەی توێژینەوەیەک ناکەی لەسەر سەحیفەی مەدینە 52 بەندە 29 بەندیان تایبەتە بە مسوڵمان ئەوە کەی باقی پەیوەندی بە یەهودەوە هەیە کە چەمکی هاوڵاتی بوون لەسەر یەک بنەما لهم ما لنا و علیهم ما علینا ماف و ئەرک یانی لانی کەم تۆ هەندێک جوانی بۆ دین بگێڕەوە هەرەوە دینەی دایکت هەموو جارێ خۆت ئەڵێی خۆ دایکت لە کوێوە فێر بووە لە دینەوە فێر بووە بەڵام تۆ هەستەکەم هەر هەمیشە دین سفرەکەی ڕۆڵی دین دووەم باسی ئەوەکەی کە لە دوای عوسمانیەوە لەم وڵاتانەیە ئەو دەوڵەتانەی دروست بوون هەرگیز لە دوای دەوڵەتی عوسمانیەوە ئەم دەوڵەتانە ئەم دەوڵەتانە چەمکی هاوڵاتیبوونیان نەچەسپاندووە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە ئێستاشەوە لە ڕاستێ بە تاوەکو ئێستاشەوە کوا ئەم دەوڵەتانە لە ڕۆژهەڵ یعنی چەمکی هاوڵاتی بوون کوا چەسپیوە لە دوای دەوڵەتی عوسمانیەوە لەم ناوچەی کە ئێمە تیایدا ئەژین سێم شت لە ڕاستیانی کە مەسەلەن کە دەسەڵاتدارەکان یانی ئێمە لەم وڵاتی خۆمانە مەسەلەن گەڕەکی جوولەکانمان هەبووە جوولەکەکان لە هەڵەبجەیە کە خۆت خەڵکی ئەو ناوچەیە بوویت ژیاون تاوەکو چلەکان دەسەڵاتداران مەسارەکە بەلایەکی ترابن وەکو ئێستا لە ڕاستیانی لەبەرەوە بوونی ئەو هەموو پێکەوە ژیانە لە ڕابردووە بەڵگەیە ئەوەی کە لەسەر ئاستی میللی و شەعبی خەڵک پێکەوە ئەگونجێ، بەڵام سیاسییەکان، دەسەڵاتدارەکان، قسەکەی پۆتین ئەڵێ چۆن هاوڵاتییەکی عێراقی شیعەیەک و سوننەیەک و عەرەبێک و کوردێک ئەڵێ لە ئەوروپا لە شوقەیەکا لە کارگەیەکا پێکەوە ئەژین لە کۆمپانیایەکا ئەڵێ اذن المشکلە فی نظمهم فی حکامهم فی سیاساتهم ئەوە گرفتەکەی ئێمەیە هیوادارم لە بەشی دووەمی شایوەنیەکی جوانمان بێتێ لەسەر ئەمەی خراپ لە لە دین بەڵێ. با کاکە وەرگرم فەرموو ناوت چی بوو؟ دکتۆر ئیسماعیل فەرموو. بەڵێ بێ زەحمەت مایکەکەش لە دواتەوەیە گەر ئازێت کێشی وەری. سوپاستان ئەکەم سوپاس بۆم دەرفەتە بۆ کاک دکتۆر بۆ ئامادەبووان من تەنها ڕوونکردنەوە نایەم بۆی کات بۆ جەنابتان بگەڕێنمەوە چەند پرسیارێک ئاڕاستەی زۆر بەڕێز کاک دکتۆرەکەم بۆچی ئێمە لە مەترسییەکی وا گەورەیان لە قەیرانێکاین کە هەمیشە ئەم باس و خواسانە لە سەدەی 21 تازە لێرە باسی citizenship بکرێت یانی چی دەوڵەتێک تر ئەناڵێنێ بەم دیاردەیەوە یاخود قەیرانی هاوڵاتی بوونەوە یان بەس ئێمەین ئێمە لە چی ئاستێکین ئایا لە هاوڵاتی بوونە چینایەتی هەیە چونکە ئیستا ئێمە گەر لە میدیایەکە دەرکەوین ئەگەر کەسێکی ئاست تاکێکی ئاسایی بێ ئەنوسرێ هاوڵاتی بەڵام ئەگەر لە نوبەلاء بێ و لە پێگەیەکی سیادیا بێ ڕێک مەنسەبەکە و پۆستەکەی ئەنوسرێ یانی ئەم جیاکاریەش هەیە بەنیسبەت دوا پرسیارم کۆزمۆپۆلیتان ئەمەی کە ئیمانیۆڵ کانت داینا کاتێک ئەو خاتونە پرسیاری کرد وتی کاتێک ئێمە لە شەڕداین، دەکرێت من بۆ مەسئەلەی یان بۆ قەزیە و پرسی هاوڵاتی بوون و نیشتیمان خۆم بە کوشت دەم؟ ئەگەر لەو کاتە ئێمە تەتبیقی یاخود پەیڕەوی کۆزمۆپۆلیتانەکە بکەین ئەو کاتە من هاوڵاتیەکی جیهانیم نابێ خۆم بە کوشت دەم وانە کاک دکتۆر؟ چونکە من تەواوی جیهان موڵکی منە من لە پێناو چی نیشتیمانێکا کە من تەواوی جیهان بە نیشتیمانی خۆم ئەزانم زۆر سوپاس بۆ ملایەک. فەرموو کاک زمناکۆ. ئەگەر کۆی کەیتەوە پرسیار بێ سپاست دەکەم. ئەم کاتان باش من زمناکۆ ئیسماعیلم دوو تێبینیم هەیە لەگەڵ دوو پرسیار بە کورتی پرسیارێ زۆر بە خۆڕا زۆر پرسیارەکان بە بکە. سەرت لێ تێگام زۆر بە خێرایی پرسیارەکان کە تێبینەکان یەکیان لەسەر وشەی هاوڵاتییە با ئێمە وشەکە زۆر بە هەڵە نووسراوە هاو وڵاتییە نەک هاوڵاتی ئەمە هەم جەنابی کاک مەریوان و هەم ڤیم فاوندەیشن ئەو وشەیە وەکو چەمکێکی فەلسەفی کە نووسراوە بە هەڵە نووسراوە بە دوو واوە نووسێک نەک بە یەک واو چونکە گرنگە ئێمە وشە کوردیەکان پێداگر بین لەسەروی کە چۆن بینووسین و وەکو خۆی بنووسێت و پرسیارەکانیش بەڕاستی تێبینیەکی ترم لەسەر بۆ کاک مەریوان بەڕێزت تەبعەن باسی دوو جۆر فەلسەفەت کرد فەلسەفەی کلاسیک لەگەڵ فەلسەفەی مۆدێرن بۆ لەسەر هاوڵاتی بوون بەمەش جیاوازی نێوان هاوڵاتی و هاونیشتیمانیت نەکرد کە بێگومان لە فەلسەفەی پۆست مۆدێرن لە سەردەمی هەم هۆبز هەم لە هیگڵ ئەمە زۆر بە جیاوازی هەیە لە نێوان و هاوڵاتی و هاونیشتیمانی ئێستا من هاوڵاتیەکی عێراقیم بەڵام من و کوردێکی ڕۆژئاڤا یاخود کوردێکی ڕۆژهەڵات یا باکوور هاونیشتیمانی یەکترین ئەمە جیاوازی نێوان هاوڵاتی هاونیشتیمانیە دیسان لە نووسینی. سەر ئەو نووسینەی کە پیشانت داین لە پۆستەرەکانا هەمان هەڵە درکم پێکرد لەگەڵ ئەوپەڕی ڕێزما و پرسیارەکەشم بۆ بەڕێزت ئەوەیە کە بەڕێزت دیسان وتت جوگرافیا جیای دەکاتەوە کە خەڵکی کام سەرزەمینین کاک مەریوان دەستور جیای ناکاتەوە کە خەڵکی کام سەرزەمینین ئێمە لە هەرێمی کوردستان ئەژین وە لە عێراق ئاژین لە هەرێمی کوردستان ئێمە دەستورمان نییە یاسامان هەیە دەستورمان نیە و لە عێراقا دەستورێکمان هەیە بە زۆر کراوە بە بەری ئێمە وەک وایە کراسێک گەورە بێ یاخود تەسک بێ کراوە بە بەری منی کوردە یانی نەبوونی دەستور فەراغی دەستور چ جۆرە هاوڵاتی بوونێکی من لێرە ئەسەپێنێ چی ئەرک و مافێکم پێ هات سپاستان ئەکەم. دەستت خۆش بێ کاک مەریوان. چیا فەتاح لە کوایە؟ مایکەکەی بگەیەننە دەست بێزەحمەت. سپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە. چیا فەتاح بەکالێرۆس لە یاسا. پرسیاری یەکەمم دکتۆر باسی ئەوەت کرد کە مناڵ لە سکی دایکیا بە شەش هەفتەییەوە حەقی ژیانی هەیە لە قانونی عێراقیشا کە مناڵ لە سکی دایکیایەتی پێی وترێ جەنین لە بابەتی میراس و وەسیە میراسەکەی خۆی بۆ دائەنرێت هەتا ئەو کاتەی ئەگەر بە زیندوویی لە دایک بوو پێ ئەدرێ ئایا ئەمەش بەڵگەیەکی سەلمێنەر نییە بە ڕای بەڕێزتان؟ و پرسیارێکی ترم ئەوەیە کە ئایا لە نێوان هاوڵاتی ڕەسەنی کلتووری و هاوڵاتییەک کە بە هۆکارێک لە هۆکارەکان ئیقامە وەرەگرێت و ئەبێت دواتر ئەبێتە هاوڵاتی جیاوازی هەیە؟ پرسیاری سێهەمم ئەو وڵاتانەی کە تا ڕادەیەک دیموکراتی و حقوق ئینسان تیایانا لاوازە بەراورد بە وڵاتانی ڕۆژاوا کە دیموکراسی و حقوق ئینسان تیایانا زیاتر بەرجەستەیە باشترە ئایا جیاوازی چەمکی هاوڵاتی لە نێوان ئەو دوو وڵاتەدا هەیە ئەو دوو جۆرە کەلتورانەیە زۆر سپاس. دەست خۆش خاتوو چیا. دکتۆر وەڵامی ئەم پرسیارانە بەیتەوە. ئەوەی کاک بەکر تەمە بەشێکی باسەکەم ئەزانی ئەوەی چۆن دین ئەکرێ بە شێوەیەک تەفسیر بکرێ کە کە هین بخشێ ینی ڕەوایەتی بخشێ بە چەمکی هاوڵاتی بوون بەڵام هاوڵاتی بەو مەفهومەی ئێمە ئەمڕۆ لێی تێگەین لە ئەوەی تۆ باس کرد لە ینی سەحیفەی مەدینە بوونی نییە ینی زۆر شیتیان نییە سەحیفەی مەدینە مەسەلەن توانا و دەسەڵاتەکانی حوکمڕان تا کوێ ڕوات حوکمڕان تا چەند ئەتوانێ حاکم بێت یانی لە دەستورا لە دەستورا دەستنیشان ئەکرێ تۆ چەند ساڵ دەسەڵاتت هەیە وە یەکێ لە کێشە هەرە گەورەکانی ناو فکری سیاسی ئیسلامی بە دەستوری مەدینەوە ئەوەیە کە دەستوری تیا نیە دەستور بەو مەفهومەی کە دەستنیشانی ئەوە بکات حوکمڕان دەسەڵاتەکانی تا کوێ ڕوات سنورەکانی کامەیە لە کوێدا دەبێ بوەستێ و ماوەکەی چەندە و چۆن جێگەی شوێنی بگیرێتەوە، ئەوانە هەر هەمووی بە شێوەیەکی گشتی لە ناو فکری سیاسی ئیسلامییە لە سەردەمی خولەفاکانەوە تا تا ئێستای ئیخوانی موسلیمینیش غایبە. ئەزانین یانی و خاڵێ خاڵی دووەمیان لە لە دەستوری مەدینەدا باس لە دید دەکرێت، باس لە تاکە کەسی خاوەن ماف ناکرێت. باسی جولەکە ئەکرێت وەکو گروپ یانی نیە وە باس لەوە ناکرێت لەناو جولەکە شێ خەڵکی جیاواز ئەبێت ئەوانە ڕای جیاوازیان ئەبێ وەک چۆن لەم دیوەوە لەناو موسوڵمانەکانا خەڵکی جیاوازت هەیە باسی دینەکان بکرێت وە باسی گروپ ئەکرێت وە بەهیچ شێوەیەک مافی تاکەکەسی تێدا نیە وە وە پێغەمبەر خۆشی کە ئەبێ بە سەرکردەی مینەکە، ئەو دۆخەی کە لەوێدا دروست دەبێ، یانی هیچ میکانیزمێکی تێدا نییە پێمان بڵێت ئەم کابرایە، ئەم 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 پێغەمبەرە یاخود ئەم دەسەڵاتدارە سیاسییە، ئەم نوێنەری خودایە لەسەر زەوی، فۆرمی حوکمڕانییەکەی چۆنە بێت و و شێوازی پیادەکردنی بۆ حوکمڕانییەکانی چۆنە بێت. بەڵام تۆ ئەوەی کە تۆ باست کرد ئەوە ڕاستە، ئەوە توانی بەکاری بێنیت بڵێی ئەمە شێوازێکی جەنینی دروستبوونی دەستوورە ئەکرێت گەشەی پێ بدرێت، بەڵام ئەوەی ئێمە بیرۆکەی هاوڵاتیبوون لەمڕۆدا بگەڕێنینەوە بۆ ناو ئەو دۆخە ڕاست نییە. من دوایتر زیاتر لەسەر ئەو بابەتانە ئەوەستم. ئەوەی کاک ئیسماعیل قەیرانی هاوڵاتیبوون تەبعەن هەر ئێمە نییە، من لە بەشی دووەما باسی ئەوە ئەکەم یانی لە خۆرهەڵاتی ناوەڕاستا لە یەکێ لە کێشە هەرە سەرەکیەکانمان لە سوریا، لە عێراق، لە لە تورکیا، لە لە لوبنان، لە ئەردەن، لەو شوێنانەدا یانی ژمارەی لە لە میس لە سعودیە لەم شوێنانە هاوڵاتی بوونی نییە بەو مەفهومەی کە من لێرەدا باسم کرد یانی تاکە کەسێکی خاوەن ماف. کە مافی حوکمڕانی هەبێ یانی لە پشتی لە ناو چەمکی هاوڵاتی بوونا ئەوەیە کە تۆ مافی حوکمڕانیت هەیە ئەوان ئەوە لە سعودیە لە سەر بە ئالی سعود نەبیت ناتوانانی حوکمڕان بیت لە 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 لوبناان مەسیحی بیت بەشێکی سوڵتەی حوکمڕانی وڵاتەکە وەرەگریت، سوننە بیت بەشێکی تری وەریەگریت، شیعە بیت بەشێکی کە وەرەگریت. یانی ئەوەی تیا نییە تۆ هاوڵاتیەک بی لە کوردستانە لە کوردستانە من چەند جارێکیش باسی ئەوەم کردووە یانی لە ناوچەکە بەشێکی زۆری وایە لە کوردستانە چ مناڵێک هەیە توانای خەون بینینی ئەوەی هەیە ببێ بە ڕئیسی قسمی یەکێک لە قیسمەکانی زانکۆکانی ئەم وڵاتە بەبێ تەئیدی یەکێتی و پارتی نەک تەئیدی یەکێتی و پارتی بەبێ چوونە ناو تۆڕی پەیوەندی بە کەسە دەسەڵاتدار و بەهێزەکانی ناو یەکێتی و پارتیەوە تۆ توانی یەکێتی بی بە زۆری نەگری لەبەرەوەی سەر بە هینێکی دیاریکراو نی لەبەرەوە لە ناوچەکەی مەدام دوای دەکە بە درێژی باسیەکەم نا هاوڵاتی ئێمە شتێک بە ناوی هاوڵاتی بوونەوە بوونی نییە بەڕاستی ئەزای یانی و مەسەمە کچەکەی من کچێک من کچێک مێ نیوە هۆڵندیە نیوەی کووردا دداکی هۆڵندیە باوکی کووردا یام کچەی من ئەتوانێ خەونیەوە ببینێ بێ بە ڕیز وزرای هۆڵندا وم تا چەند جارێک باس کردەوە بەهێزترین هێزی سیاسی لە هۆڵندا کە لە دە 15 ساڵی ڕابردوودا حکومڕانی ژمارەیەکی هۆڵندی بووە ئێستاکە سەرۆکەکەیان کچێکی کوردی کۆچبەرێکی تورکیایە لە هۆڵەندا ئەژی. دە تۆ وەرە لەم حیزبە سیاسیانەی ئێرەی وڵاتی ئێمەدا خەون بەوە ببینە یەکێک ببێت بچێتە شوێنی حوکم پێگە گرنگەکانی ئەم وڵاتە بەبێ ئەوەی سەر بە بنەماڵە باڵادەستەکانی ئەم وڵاتە بێ. لەبەرئەوە شتێک لە لە هیچ ئاستێکدا شتێک بە ناوی هاوڵاتی بوون یەکسان و نییە. من جاری پێشوو کە هاتمەوە لێرە کۆڕێکم کرد لەسەر مەسەلەی پەروەردە، باسی ئەوەم کرد ئێمە لە زەمانی حوکمڕانی بەعسا لە یەک پۆلا هەمووان بە یەک پۆلامان خوێند، من و کوڕی مدیری ناحیەکە و کوڕی سەرۆکی لەشکری ئەوەی ماڵمان لە سەی ساغ بوو ئەوەی سوپا و کوڕی دکتۆرەکان هەموومان لە یەک پۆلا بووین. ئێمن سوتفە لەوان زیرەکتر بووم لەوان زیاتر ئەچوومە پێشەوە. بەس ئێستاکە مناڵانی ئەم وڵاتی ئێمە ئەو سەرەتا یەکسانەیان لێ سەندراوەتەوە. یانی سیستمی خوێندنی ئێمە سیستمێکە ڕێک لەسەر تێکشکاندنی بیرۆکەی هاوڵاتی یەکسانی شەکات. یانی ئەوە من ڕەنگە من دوایتر بێم بۆ باسیان بکەمە زیاتر. ئەوەی کاک زمناکۆ هاوڵاتی بە دوو واوە نووسرێ بە یەک واوە نووسرێ وڵای کاک زمناکۆ زانی نییە خەڵک هەیە بە دوو واوەی نووسێ هەیە بە یەک واوەی نووسێ. ئیتر کێشەکە ئەوەیە تۆ چی پێکەیت یانی بەم چەمکە چی پێکەیت و چ مانایەکی لێ دەرەیەنیت و ئەیخەیتە ناو چ جۆرە چ چوارچێوەیەکی تیوریەوە. غیابی دەستور تابان غیابی دەستور گرنگە ئازانی بەڵام بەڵام ینی شوناسی هاوڵاتی بوون لەسەر دەستور دروست نەبووە لەسەر لەسەر وەتەن دروست دەبێ زانی تابان تۆ بۆ ئەوی ئەو نیشتیمانە بەڕێوەبەی پێویست بە دەستور هەیە بەڵام هەنگاوی یەکەمی دروستبوونی شوناسی هاوڵاتیبوون بریتییە لە ئینتیما بۆ جوگرافیا. ئەوەی کە تۆ باست کرد هاونیشتیمانی جیاوازە لە وڵاتی یانی ئەمەی ئێمە کوردین لێرە لەم دیوین و کوردیش لە لە ڕۆژهەڵات هەیە و لە باکوور هەیە و ئەوە ئێمە نیشتیمانەکەمان ئەوەیە و بەڵام ئێمە هاوڵاتیەرین تەبعەن ئەوە لە ئەوروپاش هەیە لە ئەوروپا لە سویسرا ئەڵمانی لێیە بەس ئەڵمانیەکە سویسریە هاوڵاتی سویسرایە یانی ئەم ئەم هینە نییە لەبەرەوەی چوارچێوەی ئیشکردنی هاوڵاتی ئەمەی nation state ە دەوڵەتی نەتەوەیە مەسەلەن لە بەلجیکا فەرەنسی لێیە هۆڵەندی لێیە ئەڵمانی لێیە سێ قەومیەتی جیاواز هەیە بەلجیکیان دروست دروست کردووە دکتۆر یەک تۆز بە پەلە کاتمان یا مەبەستم لەوەیە یانی ئینتیماکە ئینتیما بۆ شوێنە یانی ئێستا ئێمە ئێمە لەم دیو ئێمە عێراقین ئیتر ئەمە پێمان خۆش بێ پێمان خۆش نەبێ عێراقین، ئێمە لە چوارچێوەی دەوڵەتی نەتەوەی عێراقین، لە ئێرانە لە چوارچێوەی دەوڵەتی نەتەوەی ئێرانین، تا ئەم دەوڵەتان ئەگەر دەوڵەتێک دروست بوو کورد خۆی دروستی کرد و هەر چوار پارچەکەی بە یەک و نووسان و سەرۆکێکی دروست کرد و نازانم ئەوانە نییە و حکایەتە خۆشە ئەوە ئەو کاتە دۆخێکی کەیە ئازانی نییە بەڵام تا ئەم سنوورانەی nation state ە بێ ئەو دۆخە بەو شێوەیە ئەوەی ئەو ئەوەی ئەو خان یا ئەوەی ئا ئا یعنی ئەزانی نییە تەبن کۆسمۆپۆلیتیزمیش داوای مردنەکات یعنی ئێستا تۆ لە ناو خۆر لە ڕۆژاوا لە ڕۆژا تەلەبەی من لە جامیای ئەمستردام تەلەبەی من چووە بۆ ڕۆژاوا هۆڵندی دایک و باوکی هۆڵندی چووە لەوێ بۆ بە پێشمەرگە. لە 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 لەگەڵ یەپەژە لەگەڵ بە بۆ بە شەڕەڤان دەزانی نیە ناو پەکەکە بە هینی تایە یەکەی تایبەتی تایە هینی ئەو هینانن ئەو کەسانن لە ئیسپانیا لە هۆڵندەوە بە دەیان کەس من من خەڵکە ناسم کاتی خۆی مناڵەکانی مناڵی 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 باوک باوکوداکانی کە ناسم لە هۆڵندا کە باوکوداکیان چوون لە ئیسپانیا شەڕیان کردووە لەگەڵ جمهوریەکان دژی ئەوانی تر یانی کۆسمۆپۆلیتیزم مانای ئەوە نییە جەنگ و ئەو شتانەی جەنگ و شتانی تیا نیە ئەویش تێدایەتی بەڵام هیچ ئایدۆلۆجیایەک نییە لە دنیای ئەمڕۆدا پێ لەسەر تەزحیەدان دانەگرێت تا ئاستی مردن یان لیبرالیزم ئێستا مەسەن تۆ بوش کە کە دوای یانزەی سێپتێمبەر ئەبوایە ئەمریکیەکان ئامادە بن بەرگری لە ئەمریکا بکەن و گیانی خۆیان ببەخشن. یانی لیبرالیزم کە دکتۆر یەکێکە لەو داوای لێبوردنەکەم دوو خولەک تێ مێ بێ وەڵامی خاتوو چیاش بەیتەوە ئاخ ئا چونکە پێنج دەقە حاڵ لام یانی مەبەستم وەیە لەناو هەموویانا هەیە بچم ئەگەڕێینەوە لە بەشی دووەم ئەگەر کات هەبوو جواب ئەیاتەوە. ئەو خانمە چیا خان ئەوەی قانون تەبعەن ئەوە ڕاستە ئەزانیم مەبەستم ئەزانیم خاڵەکەی من مەبەستم چییە مەبەستم لەوەیە مانای ژیان گۆڕاوە ژیان ئەوەی کە لە یاسای سروشتی ئەوەی قانونی سروشتی ئەوەی کە من باسم کرد مافی سروشتی کە تۆ مافی ژیانت هەیە مافی ژیان لە سەدەی حەفدام و هەشدامدا جیاوازە نەیانزانیوە مناڵ لە جەنین کەی دروست دەبێت و چۆن دروست دەبێت و ینی پزیشکی بەو ڕادەیە گەشەی نەکردووە بەڵام ئێستاکە بەو ڕادەیە گەشەی کردووە کە تۆ زانی ژیان دروست دەبێت لە دوای ئەوینە و لەبەرەوەی تەکنیکی لە ناوبردنەکە هەیە لەبەرەوە بە دیوی ئەو دیودا بیرۆکەی پارێزگاری کردن لەو ژیانە هەیە. ئەوەی ئەوەی باست کردەوە ڕەوانەیە دوایتر بێمەوە سەرەوە هاوڵاتی ئەسڵی و نائەسڵی هاوڵاتی ئەسڵی و نائەسڵی بوونی نییە من لە هۆڵەندا دوای پێنج ساڵ بووم بە هاوڵاتی هۆڵەندا ئەو مافانەی من هەمە هەمان ئەو مافانەیە کە سەرۆک وەزیرانی هۆڵەندا هەیەتی کەچی من کوردم تەبان هۆڵەندی سەرۆک وەزیرانی هۆڵەندا دە جار لە هۆڵەندیەکەی من باشترە بەڵام لەو ئاستەشدا یانی نییە کە تۆ بی بە هاوڵاتی ناو دەوڵەتێک سەرجەمی ئەو مافانەت هەیە کە ئەو هاوڵاتیانە لەو شوێنە هەیانە کە بووی بە نا هاوڵاتی شوێنێکیش سەرجەمی ئەو نەگبەتیانەی کە ڕووبەڕووی ناهاوڵاتیەکە بێتەوە نەگبەتی ڕووبەڕووی تۆش دەبێتەوە. دەست خۆش دکتۆر. بەڕێزان ئەتوانن بچن لە قاعەکەی ئەوبەر rest ێک وەرگرن coffee break ێکمان بۆ ئامادە کردوون لە 6:45 دەقەیا بگەڕێنەوە. دووبارە بەخێر هاتن بەڕێزان دووبارە بە ناوی ڤیم کە دامەزراوەیەکی سەربەخۆی قازانج نەویستە بەخێراتنی هەموو لایەکتانەکەم سپاس کە 45 دەقەی تر لەگەڵ گفتوگۆکەمان بەردەوامە بن کاک مەریوان بەشی دووەم هاوڕیانم لە ڕێستەکە وتیان چەند پرسیارێکمان هەبووە چاوەڕێن لە بەشی دووەما وەڵامەکانمان دەستکەوێ جا بەشی دووەم ئەگەر بتوانین تۆزێک کورتتر و چڕوپڕتری کەیتەوە بۆی دەرفەتی پرسیاری زیاتر بین بە هاوڕێیان. با یەک شتی یەک شتی کەم سەر بە بەشی یەکەم باس بکەم تاوان فۆر ئەو ئەو شێوازانەی ماف کە هاوڵاتی بوون دەیبەخشێ سێ جۆر مافن مافی سیاسین ینی مافی بەشداریکردن لە حکومڕانی و مافی ڕا دەربڕینی سیاسی و چالاکی سیاسیۆمانە مافی کۆمەڵایەتین ئەو مافە کۆمەڵایەتی ئابووری تەبعەن ئەمە ئەمەیان لە ڕاستیدا لە ژێر کاریگەری فکری مارکسیزم و ئایدۆلۆجیا چەپەکانە ئەم مافە لە سەدەی بیستەمدا چەسپێ کە بۆ نمونە دەوڵەتی خۆشگوزەرانی کە دروست بووە کە تۆ کارت نەبێت ئیشت نەبێت دەتوانی ماوەیەک پارەی هاریکاری دەوڵەت وەرەگری و بۆ ئەوەی بتانی بژیت و ئەمانە لە سەدەی نۆزدەهەما بوونی نەبووە، بەڵام ئەمە لە سەدەی بیستەمدا و بەتایبەتی لە دوای جەنگی جیهانی دووەمەوە ئەبێ بە بەشێک لە لەو مافانە و بەڵام لە دنیای ئەمڕۆدا کۆمەڵێک مافی تازە دروست بووە کە لە سی ساڵی ڕابردوودا هاتۆتە ناو مەسەلەی هاوڵاتی بوونەوە. ئەمانە یەکیان مافە ئابروو کۆمەڵایەتیەکانم باس کرد ئەمە لە بنەڕەتدا وەکو وتم لە ڕەخنەکردنی مارکسیەکانەوە بۆ فکری لیبرالی و ئەمەوە دروست بووە مافی کولتوری هەیە ئەمڕۆ بۆ نمونە مافی کولتوری یانی بەشێکی زۆری ئەو وڵاتانەی کە تێیدا بیرۆکەی هاووڵاتیبوون تەواو گەشەی کردووە وڵاتی فرە کولتوریشن مەسەن بۆ نمونە لە سوید لە سوید تۆ هاوڵاتی دەوڵەتی سویدیت بەڵام ئینەک تەیە پاشخانێکی کوردیت هەیە. ئەتوانی مناڵەکەت بنێری بۆ قوتابخانە لەوێ لە پاڵ زمانی سویدی یا زمانی کوردی فێر ببێ و ئەتوانی کتێبخانەیەکی گەورە لە ستۆکۆڵم هەیە کراوەتەوە پرێتی لە کتێبی کوردی و ڕێکخراوە تەبێ بەرگری لە مۆسیقای کوردی و کولتوری کوردی و ئەم شتانە بکات یعنی نەتەوەی سویدی لە سی ساڵ و چل ساڵی ڕابردوودا گۆڕاوە بەشێکی لە خەڵکەکەی لە پاشخانێکی کولتوری ترەوە هاتووە و ئەوە بۆ بە مافێکی کولتوری بۆ نمونە لە یعنی لە سوید ئەتوانی زمانی کوردی بەکاربێنی مەزان لە تورکیا ماوەیەکی درێژ ناتوانانی بەکاری بێنی لە سووریادا مەمنوعە ئەوە هەموو کوردەی کوردەشی تێدایە لە زمانی حکومی بەعسیۆمانەیە یان لێرەوە پاراستنی فرە کولتوری بۆ بە بەشێک لەو لەو مافانەی کە تۆ ئەتوانی بەدەست بێنێت و ئەمە پەیوەندی بە کۆچی ئەو ژمارە زۆرە لە کرێکاری کۆچکردووی کۆچکردوو لە بەشەکانی تری جیهانەوە بۆ ئەوروپا لەگەڵ ژمارەیەکی گەورەی پەناهەندە و ئەو خەڵکانەی کە لە دەستی جەنگ و دیکتاتۆریت و شت ڕایان کردووە. مافی ژینگەیی لە سی ساڵی ڕابردوودا مەسەلەی ژینگە لە ڕاستیا لە زیاتریش دەزانی ینی لە بۆ شەستەکان بۆ گروپی نەمسایە نازانم ڕێک هینەکەیم لەبیر نەماوە کۆمەڵی فەیلەسوفی ئەو کاتان باز لەواکان زەوی بەرگەی ئەم شێوازیگە هینە ناگرێ گەشەکردنە ناکە کە لە ئێستادا لە دنیادا بەڕێوەیە نا خۆراک بەشەکە نا ژینگە زۆر خراپ پیسە بێ دارستانەکان ئەسووتێنرێن وەلحاڵ لەو هینانە لێرەوە مافی ئیکۆلۆژی دروست بوو ینی مافی بوونی ژینگە ئەمڕۆ یەکێک لە مافە ژینگەیەکی پارێزراوە یەکێکە لە مافە هەرە گرنگەکانی ناو هاوڵاتی بوون بە پەیوەندی بە تەندروستی مرۆڤ و ئەم شتانەوەیە ئەوەی من بزانم شتی هەندێک وتارم خوێندەوەتەوە هەندێک دۆست و هاوڕێی نزیکی خۆشم نووسیوانە لەسەر بابەتی ژینگە لە هەرێمی کوردستانا کە بێ ڕادە پیسە یانی بە تایبەتی لە ناوچەی هەولێر و ئەمانە و زۆربوونی کێشەی شێرپەنجە و ئەم بابەت شتان ڕەنگە پەیوەندی بەوە بێ یانی مەبەستم لەوەیە لە ناو مافی هاوڵاتی بووندا مافی ژینگەیی بووە بە یەکێ لە مافە سەرەکیەکان. مافی دیگیتاڵی، تەبعەن ئەمە ئێستا یەکێکە لە ئەو بابەتانەی کە لە ئەوروپادا هینێکی زۆری لەسەرە، گفتوگۆیەکی زۆری لەسەرە. یانی چونکە ئینتەرنێت و دنیای دیگیتاڵی ژیانی شەخسی مرۆڤەکان ورد و درشتی کەشفەکە یانی ئەتوانی بچیتە ناو ناو ژیانی شخصی ینی تۆ ئێستاکە من لە هۆڵندا گەر لە سوپەر مارکتێکە هینێ بکڕم کیلۆیەک پەتاتە بکڕم هەر کەسێک بیەوێت لە هۆڵندا بزانێ من لەو کاتا چیم کردووە توانێت بچێ بیدۆزێتەوە لەو هینا لەو سوپەرمارکتە من پەتاتەم کڕیوە ینی دنیای دیگیتاڵی وای کردووە ئەو ئەو ژیانی شەخسی خەڵکەکان کە هەیانیانە وەکو هاوڵاتیەک مافی بوونی نهێنی و مافی بوونی ژیانی شەخسیت هەیە لە خەتەرا بێ لەبەرئەوە گەشەکردنی تەکنەلۆجیای پەیوەندی ئەومانە ئێستاکە جۆرێک لە مافی دروست کردووە کە مافی دیگیتاڵی ئەمە سی ساڵێک لەمەو پێش بوونی نییە ئەمەوە لای خۆشمان ئەزانن ئەمە بێ ڕادە خراپ بەکار دەهێنرێت یانی ڤیدیۆی خەڵکە گرن کەی کێیان بوێ بیشکێنن یا لە ئوتێلا ڤیدیۆی خەڵکە گرن لە ماڵی تایبەتدا ڤیدیۆی خەڵکە گرن و ئی سیاسی و ئی خەڵکانی تر و ئەمانە یانی کە جۆرێکە لە دەست خستن ناو ژیانی شەخسی و لە یەکێک لە مافە گرنگەکانی هاوڵاتی بوون لە دنیای ئەمڕۆدا مافە دیگیتاڵیەیە و هەروەها مافی ئەوەی کە تۆ توانای دەست گەیشتنت بە ئینتەرنێت هەبێ مافێکی زۆر گرنگە ئێوە ببینن لێرە لە کاتی ئەزمە گەورەکانە ئینتەرنێت داخن لە ئێران لە وەختی شەڕەکە دایان خستووە لێرە لە کاتی حەڤەی شوبات و خۆپیشاندانەکان ومانە ئینتەرنێتە پچڕا بۆ ماوەیەک لە شوێنەکانی تریانی جگە لەوەی کە توانای چاودێریکردن زیادەکە بەڵام هاوکات توانای بینینی دنیا بەهێزتر ئەکات و بەشێک لەوە و شێوازی دەسەڵاتانەی کە نایانەوێ مرۆڤەکان دنیایەکی جیاواز ببینن لەوەی کە ئەوان پێشکەشیان ئەکەن بووە بە ماف یانی بوو بە مافی دەستڕاگەیشتن بە ئینتەرنێت و بە بە دنیای دیگیتاڵی. ئۆکەی. ئەمەیان واز لێنم شوناسی هاوڵاتی کەم تا زۆر باسمان کردوە بەرپرسیارەتەکانی هاوڵاتیەوە ژەر واز لێنم چینە سەر دیاردەی ناهاوڵاتی ئەوەی بە ئینگلیزی پێوترێ ناهاوڵاتی چییە؟ ناهاوڵاتی کەسێکە لە سنووری دەوڵەتێک ئاژی خۆی چەمکەکە لێەوە هاتووە لە سنووری دەوڵەتێک ئاژیت بەڵام ئەو مافانەی کە بە. هاوڵاتی ئەو وڵاتە درێت بە تۆ نادرێت. بۆ نمونە پەناهەندە پەناهەندە کە کە تۆ چیمە بەچی بۆ وڵاتێکی ئەوروپی ماوەیەک لە کەمپا مێنیتەوە و ئەو کاتێک کە من کوردستانم بەجێهێشت لە سەردای ساڵانی نەوەتا لە کەمپا من تقریبان دەوری دوو مانگ مامەوە و دوایەوە ژوورێکم گر بە کرێ و نازانم چیە بەڵام ئێستاکە لە هۆڵندادا خەڵک هەیە لە سووریاوە هاتووە دە ساڵە لە کەمپایە یانی ئەوانەی کە لەناو کەمپەکان ئاژین ینی ڕاستە لە ناو وڵاتەکەدا ژین بەڵام هینیان نییە بەشێک نین لە دەوڵەت و مافی دەنگدانیان نییە مافی بەشداری سیاسیان نییە مافی ئابووریان نییە و مافی مەسەن بێ ئیش کە بێ ئیش بوویت پارەی بێکاری وەربگریت و شتانیان نییە کەسانی بێ دۆکۆمێنت هەیە ینی لە زۆر شوێنە هەیە کەسانێک کە دۆکۆمێنتیان نییە بۆ نموونە لە کوێت خەڵکانێکی زۆر هەن بەدەوین دۆکومێنتیان نییە، لە سعودیە هەمان شتە لە لە ئەو دۆخە هەیە، لە لە کوردستانی لە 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 ڕۆژاوا لە شەستەکانە لە زیاد لە 100 هەزار کوردی سووریا یا کوردی ڕۆژاوا هینەکانیان لێ سەندنەوە ناسنامەی سووری بوون و ئەمانە. یانی بە کورتیەکەی ئەمانە هینێک بەشێک نین لە ژیانی سیاسی، مافیان نییە، بەشداریان لە ژیانی مەدەنییا کەمە، لە ناو سنووری دەوڵەتەکە ژین بەڵام ئەندامبوون یا مافی ئەندامبوونیان نییە. تەبعەن چەمکەکە لێوە هاتووە بەڵام کاتی خۆی لە ئێمە گروپێک بووین مامۆستا بووین لە زانکۆی ئەمستردام کتێب کۆمەڵێک هینمان کردبوو لێکۆڵینەوەمان کردبوو لەسەر مەسلەی هاوڵاتی بوون وەمانە کتێبێک دوایی بوو بە کتێبێک لە کتێبەکە من هینێکم نووسیوە chapter ێکی کتێبەکە بەشێکی کتێبەکە من نووسیومە بە ناوی دیاردەی ناهاوڵاتی بوون لە عێراقا یانی ناهاوڵاتی بوون تەنها پەیوەندی بە پەناهەندە و کۆچبەر و ئەمانەوە نییە، بەڵکو ئەوەی کە من لەو کتێبە لەو نووسینە باسیەکەم ئەیگوازمەوە بۆ ئەوەی کە تۆ کۆمەڵێک دەوڵەتت هەیە لە دنیادا فۆرمی دیاریکراوی حوکمڕانیت هەیە لەباتی ئەوەی هاوڵاتی دروست کەن بەردەوام ناهاوڵاتی دروست دەکەن. یانی خەڵک دروست دەکەن مافی سیاسی نییە، خەڵک دروست دەکەن مافی ئابووری نییە، خەڵک دروست دەکەن مافی کولتووری نییە، مافی بەکارهێنانی زمانەکەی نییە. یانی بە کورتییەکەی دەوڵەتت هەیە، بەڵام ئەو دەوڵەتە نوێنەری نیشتیمانێک نییە، نوێنەری نەتەوەیەک نییە بەو بەو مانایانەی کە من لە سەرەتادا باسم کردن. یانی دەوڵەتەکانی خۆرهەڵاتی ناوەڕاست بەشی زۆریان بە ئینگلیزییەکەی بەم دەوڵەتانە وترێن nation state یانی دەوڵەتی نەتەوە. بەڵام ڕاستیا بە بۆچوونی من ئەمانە دەوڵەتی بێ نەتەوەن یانی دەوڵە دەوڵەتن نەیان توانیوە نەتەوە دروست کرێ دروست کەن نەتەوە پێویستی بە دروستکردنە یانی نەتەوە شتێکی سروشتی نییە لە ئاسمانەوە یا لە سروشتەوە هاتبێت و ئینسان کەوتبێتە ناوی بەڵکو شێوازێکی دیاریکراوی ڕێکخستنی پەیوەندی نێوان مرۆڤەکانە لەگەڵ یەکتریدا و جۆرێکە لە کۆمەڵایەتی بوون و لە کۆمەڵ بوون کە لە ڕووی مێژوویەوە دروست دەکرێت و ئەوە خاڵی سەرەکیش لە ناو دروستکردنی نەتەوەدا بە بۆچوونی من خاڵی بە هاوڵاتییە یانی تۆ کاتێک ئەتوانی نەتەوەیەک دروست کەیت تۆ کاتێک ئەتوانی بە خۆت بڵێی من ئەندامی نەتەوەیەکەم کە هەمان ئەو مافانەت هەبێت کە لەو وڵاتەدا بۆ نموونە حوکمڕانەکان، بنەماڵە دەستڕۆیشتووەکان، کەم تا زۆر دەوڵەمەندەکان ئەوانە هەیانە. یانی مافی ئازادیی سیاسی، مافی مەدەنی، مافی کولتووریت هەبێ. یانی لە ناو پرۆسەی دروستکردنی نەتەوەدا وەکوو یەکەیەکی سیاسی هەمیشە ساتەوەختێک هەیە بە ئینگلیزیەکەی پێ وترێ egalitarian moment یانی یانی ساتەوەختێکی دادپەروەرانە یانی کە تێیا هەموو خەڵکەکە هەست دەکات بە شێوەیەکی یەکسان لەگەڵ خەڵکەکانی ترا خەڵکی ئەو وڵاتەیە ئێستا لە هۆڵەندا کە تۆ چی بۆ هۆڵەندا لە ئەمستردام بژیت یا لە باکووری هۆڵندا بژیت یا لە خواری هۆڵندا بژی هەموو خەڵکەکە بەقەد یەک هۆڵندین یانی ئەوە نییە ئەمەیان هۆڵندی تر بێ لەوی تریان و هۆڵندی بوونەکەشی ینی کۆمەڵێک مافی هەیە کە هەموو هۆڵندیەکەیەتی نەتەوە بەوە دروست دەکرێت ینی نەتەوە بریتە لەو پرۆسە ئاڵۆزەی کە دەوڵەت لە ئاستی زمان لە ئاستی کولتور لە ئاستی سیاسیە و لە ڕێگای بەرهێنانی مافی یەکسانەوە بۆ کەسەکان دروستیەکات بەڵام دەوڵەتی ئەم ناوچەیە هیچ یەکێکیان نەیانتوانیوە نەتەوەیەک دروست کەن. مەسەن شتێک لە عێراقا نییە ناوی نەتەوەی عێراقی بێ. یانی ئێمە لە عێراقا گروپمان هەیە جیاواز هەموویان لەناو یەک جوگرافیا ژین بەڵام نەبوون بە ئەندامی یەک نەتەوە. مەسەلەن کوردی عێراق بەشی زۆری خەڵکی کوردستان خۆی بە کورد دەزانێ پێش ئەوەی خۆی بە عێراقی بزانێ. خەڵکێکی زۆر هەیە ئەسڵەن خۆیان بە عێراقی نازانن. لای هەندێک کەس لە عێراقا لای هێزە سونیەکان عێراقی بوون تەرجەمە بووە بۆ سونی بوون. لای شیعەکان عێراقی بوون تەرجەمەیە بۆ شیعە، لە ناو شیعەکانا تەرجەمەیە بۆ جەماعەتی ویلایەتی فەقی یاخود جەماعەتی سیستانی یا ئەوی تریان. یانی تۆ لە لوبنانا لە لوبنانا وڵاتەکە بە جۆرێک تەقسیم کراوە پڕێتی لە گروپی جیاواجیا مەسیحی تایە سونەی تایە شیعەی تایە ئەمانە جۆرێک لە تەقسیماتی دەسەڵاتیان هەیە بە ناویەکە و لە لوبناندا شتێک نییە ناوی نەتەوەی لوبنانی بێ. من ساڵی 2000 لە لوبنان بووم لەگەڵ لەگەڵ فەواز تەرابلوسی لەوانەیە بیناسن فەواز تەرابلوسی یەکێکە لە ڕۆشنبیرە هەرە گرنگەکانی ئەو لوبنان مارکسیە لەگەڵ کۆمەڵێک ڕۆشنبیری تری عەرەبی لوبنانیە خەریکی پرۆژەی دەستکاریکردنی کتێبی مێژوو بوون بۆ قوتابخانەکانی ناو لوبنان لە ناو لوبنانا چەندان کتێبی مێژووی جیاواز بە مناڵی ئەو وڵاتان خوێندرا. سوننەکان کتێبی مێژوویان هەبوو باسی مێژووی سوننە ئەکا. مەسیحەکان کتێبی کتێبیان نووسی بوو لە دیدگای مەسیحیەوە باسی مێژووی لوبناان. شیعەکان بە هەمان شێوە. یانی یەکێ لە هەوڵەکانیان ئەوە بوو خەریکی ئەوە بن لانی کەم لە قوتابخانەکانە مناڵانی ئەو وڵاتە فێر ببن لە وڵاتێکا ژین ئەم وڵاتە مێژوویەکی هاوبەش و مێژوویەکی کۆگیری هەیە. یانی مەبەستم لەوەیە یانی ئەم تێزی ناهاوڵاتیە کە لە بنەڕەتدا بەکار هێنراوە بۆ قسەکردن لەسەر کۆچبەر و پەناهەندە و کەسانی بۆ دۆکومێنت ومانە زۆر بە ئاسانی ئەتوانی بیگوازیتەوە بۆ ئاستی شێوازی ئیشکردنی ئەو دەوڵەتانەی کە لەم ناوچەیەدا دروست بوون کە بەشی هەرە زۆریان دەوڵەتێکن نەتەوەیان بۆ دروست نەکراوە یانی لە تورکیادا شتێک نییە ناوی نەتەوەی تورکی بێ لەبەرئەوەی کوردێکی زۆری تێدایە ئەسڵەن 20 لە 20 لەسەتی خەڵکی تورکیایە و ئەوانە کوردن یانی تورک نین بە مانای تورک بوون یان لە ڕووی ئەتنیەوە کوردن و لە ڕووی ئەتنیەوە ئیعترافیان پێ نەکراوە کە کوردن لە کاتێکا کوردێک لە تورکیا دێت بۆ هۆڵندا دێ بۆ ئەمستردام لە ئەمستردام بێ بە کورد ئەتوانێ مەکتەبی کوردی هەبێ، ئەتوانێ بە کوردی قسە بکا، ئەتوانێ بڵاوکراوەی کوردی هەبێ، لەبەرئەوەی هاوڵاتییە، هاوڵاتییە و مافی کولتووری هەیە. لەبەر لەبەرئەوە ئەم ئەم دۆخی نا نا هاوڵاتی بوونە بەشێکی زۆر گرنگی شێوازی ئیشکردنی سیاسەتە لە خۆرهەڵاتی ناوەڕاستدا و بەشێکی زۆر گرنگی شێوازی ئیشکردنی دەوڵەتی نەتەوەیە لەم ناوچەیەدا. ئینجا لەم ناوچەیەدا کەم تا زۆر لە سەدەی بیستەمدا کۆمەڵێک ئایدۆلۆژیا باڵادەست بوون، ئایدۆلۆژیا هەرە باڵادەستەکەیان بریتییە لە ناسیۆنالیزم، قەومیەتی عەرەبی لە جیهانی عەرەبا. ئەوەی بیرۆکەی ئوممەی عەرەبی و وەحدەی عەرەبی و ئەم بابەت شتانە و ئایدۆلۆژیای دووەمیان ئایدۆلۆژیای ئیسلامی سیاسیە کە ئیخوانەکان نوێنەرایەتیەکەن و تەبەن فکری چەپیش هەبووە کە فکرێک بووە لە قۆناغێکی دیاریکراوە ئامادە بووە بەڵام ئەوەی ئەو دوو ئایدۆلۆژیایی کە تا ئەمڕۆ کاریگەریان لە جیهانی عەرەبیدایە ئەو هینەیە یانی ناسیۆنالیزمی عەرەبی و ئیسلامی سیاسیە هەردوو ئایدۆلۆژیاکە بە شێوەیەک لە شێوەکان توانای دروستکردنی نەتەوەیان نییە یانی لە جیهانی عەرەبیدا زیاد لە 50 ملیۆن خەڵکە ژین کە عەرەب نین یانی سەر بە ئەتنیاتی ترن یانی بە ئەتنی کوردە تورکمانە فارسە لە خەلیجاژی یا خەڵکی شوێنە شوێنەکانی ترن ئێ ئەمانە جێگەیان نابێتەوە لە ناو ئایدۆلۆژیای ناسیۆنالیزمی عەرەبیە بە هەمان شێوە لە کوردستانە ئەگەر ناسیۆنالیزمی کوردی ناسیۆنالیزمێک بێت لەسەر کولتوور ئیش بکات و هینی یەکەی سەرەکی لە ناویا هاوڵاتی بوون نەبێت، مانای ئەوەی ئەو عەرەبانەی کە لە کوردستان ئاژین و خەڵکی کوردستانن، ئەو تورکمانانەی کە لە کوردستان ئاژین و خەڵکی کوردستانن و خەڵکانی تر کە ئەتنیەتێکی جیاوازیان هەیە، هیچیان ناچنە ناتوان بچنە ناو ناسیۆنالیزمی کوردیەوە و ناتوان ببن بە بەشێک لە نەتەوەی کورد. یانی بە مانایەک لە ماناکان بە باڵادەستی ئایدۆلۆژیای قەومیەتی عەرەبی سەرجەمی ئەو کەسانەی کە خۆیان بە ناعەرەب زانیوە شوێنیان نەبۆتەوە لەناو لەناو عالەمی عەرەبیە. و ئەمە لە شوێن لە شوێنێکەوە بۆ شوێنێکی کە تەبعەن دەرەنجامەکەی جیاوازە. لە تونس زۆربەی زۆری خەڵک عەرەبە لەبەرئەوە ئەو کێشەیانە نییە. بەس لە سوریا هەیانە. لە سوریا مەسەن کوردی تیایە، لە عێراقا کوردی تیایە، لە لە میسرا لە میسر لە ڕووی دینیەوە وایان باسەکەم کە هاتمە سەرەوە. یانی ئەم ئەم ئایدۆلۆژیایە ڕێگا لە دروستبوونی هاوڵاتی ئەگرێت وەکو یەکێک لە یەکە سەرەکیەکانی دروستبوونی نەتەوە، ئەمەش واکات دەوڵەت لەم ناوچەیەدا لەباتی ئەوەی دەوڵەتی نەتەوە بێ، دەوڵەتی دەوڵەتە بەبێ نەتەوە. یانی دەوڵەتێکە فەشەلێکی تەواوی هێناوە لە دروستکردنی نەتەوەدا. ئایدۆلۆژیای دووهەمیان بریتیە لە ئیسلامی سیاسی. ئیسلامی سیاسی یانی خاڵی هەرە سەرەکی لە ئیسلامی سیاسیدا بریتیە لە ئیسلام وەکو بنەمای یاسا و وەکو فۆرمی حوکمڕانی و و وەکو سیستمی ئەخلاقی و سیستمی بەهای باڵادەست لە کۆمەڵگاکەدا. ئێ تۆ لە جیهانی عەرەبیدا دیسانەوە ژمارەیەکی زۆری خەڵکت هەیە کە ئیسلام نین، موسوڵمان نین، یانی مەسیحیت هەیە بە شێوەی جیاواز، جوولەکەت هەبووە جاران، لە پاڵی ئەوە ئێمە سێ من لە شوێنێکی وەکو عێراقدا یەزیدیت هەیە، کاکەییت هەیە، ئەو شتانە. یانی ئایدۆلۆژیاکە ڕێگرە لەوەی کە بەشێکی خەڵکی ئەم ناوچەیە خۆیان بە ئەندامێکی کامڵی ئەو دەوڵەت نەتەوەیە بزانن کە لە ناوچەکەدا دروست بووە. ئەوە بێجگە لەوەی کە لەم ناوچەیەدا خەڵکانێکی زۆر هەن عەلمانین، سێکولێرن، یانی ناچنە ناو هیچ تەفریعێک، هیچ جۆرێک لە جۆرەکانی ئیسلامی سیاسیەوە. یانی خەڵکانێک هەیە ئەسڵەن بێدینن، یانی یانی بە مەلاین خەڵک لە جیهانی عەرەبیدایە، لێرە لە کوردستانیش هەیە، لە هەموو وڵاتێکدا هەیە. ئێ تۆ کە ئایدۆلۆژیای باڵادەست و دروستکردنی دەوڵەت و دروستکردنی هاوڵاتی بوونەکەت ئایدۆلۆژیایەکی دینی بێت، شوێنی ئەمانە بە ئۆتۆماتیکی نابێتەوە لە ناویانا و لە باشترین حاڵەتا چاویان لێ نوقێنی ئەبن بە هاوڵاتی پلە دوو، پلە سێ، پلە چوار. ئەو مافانەیان نابێ وەکو مافەکانی تر. لێرەوە ئەم دیاردەی ناهاوڵاتی بوونە لە ڕاستیدا دیاردەیەکی تەواو هینە باڵادەست و ئامادەیە لە ناو بەشێکی زۆری ئەو دەوڵەتانی کە لەم ناوچەیەدا بوون. خاڵێکی دیکە کە مەوێ باسی بکەم ئەوەیە هاوڵاتی بوون لە ڕێگای ناهاوڵاتیەوە ئەشێ بێ بە سەرچاوەی چەوساندنەوە. مەسەن چۆن؟ مەسەلەن تۆ لە وڵاتێکایت کۆمەڵێک ڕۆشنبیری ڕەخنەییت هەیە یاخود هێزێکی سیاسیت هەیە بە جۆرێکی کە بیرەکاتەوە مافی هاوڵاتی بوونیان لێ سێنیتەوە. مەسەلەن لە زمانی بەعسا ئێمە زانین لە عێراق جەواهیری بەعس هینەکەی لێ عێراقی بوونەکەی لێ سەندەوە یانی نییە کە کە چووە دەرەوەمانە هینەک جنسی عێراقی لێ سەندەوە یانی لێەوە مافی هاوڵاتیەکی عێراقیە بێت ئەوەی لێ سەندرایەوە. لە تورکی ئەوە تەبعەن لە سووریادا ئەوە هەر بۆ ئەو ژمارەی کە بۆ باسکردن لە ساڵانی شەستا زیاد لە 100 هەزار کوردی ئەو بەشەی کوردستان هینەکان لێ سێنەوە ڕەگەزنامەکەیان لێ سێنەوە ئا لێرەوە مەسەلەن هاوڵاتی بوون بەکار ئەهێندرێت وەک شێوازێک بۆ چەوساندنەوەی ئەو کەسانەی کە تۆ بە خەڵکی وڵاتەکەی نازانی یانی بەڵام ئەمە لە شوێنێکە ئەتوانێت ڕووبدات کە شێوازی حوکمڕانییەکەی تێیدا لەسەر فکرەی ناهاوڵاتیبوون دروست بووبێت. یانی مەسەلەن لە هۆڵەندا ئەمە قەت مومکین نییە دروست بێت. لە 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 بەلجیکا، لە لە ئەڵمانیا، لە وڵاتە ئەوروپیانەدا لەبەرئەوەی فۆرمی ئیشکردنی دەوڵەت و فۆرمی دروستبوونی نەتەوە لە ناویدا لەسەر بیرۆکەی هاوڵاتیبوون دروست دەبێت دروست بووە. خاڵێکی دیکە کە گرنگە هەر لەم لەم ناهاوڵاتیبوونە ئەوەیە ئەتوانی بۆ کۆنتڕۆڵکردن بەکاری بێنیت. ئەمە ئەردۆگان ئەمەی کرد یانی ئەردۆگان بەشێکی زۆری پەناهەندە عەرەبە سونیە دینیەکان دینیەکانیان بە تایبەتی کە ڕایان کردبوو بەشی زۆر بەشێکیان هینیان وەرگرت هاوڵات ناسنامەی تورکیان پێ بەخشرا و هەمویان لە ناوچە کوردیەکان دانران بۆ تێکدانی دیموگرافیای ئەو ناوچەیە و تێکچوونی پەیوەندی نێوان کورد و عەرەبەکە عەرەبەکانی ناوچەکە یانی بیرۆکەی هاوڵاتی بوون بەکار دەێنرێت بۆ ئەوەی دەستکاری دیمۆگرافیا بکەی و دەوڵەت لە ڕێگای ئەوە درێژە بە بە فۆرمێکی زۆر نادیموکراتیانە و ناهاوڵاتیانەی حکومڕانی ببەخشێت. تەبعەن ژن وەک ناهاوڵاتی و مەسەلەی جێندەر ئەوەش حیکایەتێکی درێژە بەم لێرە کاتم نییە باسی ئەمەی بکەم بەڵام ژن بە شێوەیەکی گشتی لەم ناوچەیەدا ئەگەر وەکو هاوڵاتی تەماشای بکەین هاوڵاتی پلە دوو پلە سێیە یانی لە بەشداری سیاسیدا لە بەشداری ئابووریدا لە مافی سەفەرکردندا لە سعودیە ماوەیەک لەمەو پێش مافی ئەویان وەرگرتووە سیارە لێ بخۆن یانی لە سعودیە تاکو ئێستاکەش ئەم ماوەیەک لەمەو پێشە یاسایەکەیە وەلی ئەمر واسای وەلی ئەمری پێڵێن وابزانام شتێکی وایە ئەوە نییە مەسەن تۆ بتەوێ بچیت وەرەقەیەک لە بەلەدیە وەربگری دەبێ موافەقەی پیاوەکەت پێ بێ ئەگینا وەکو ژن ناتوانی ئەوە بکەی یعنی جۆرێک لە سیستم سیستم دروست بووە تێیدا ژن ناهاوڵاتیە و ناهاوڵاتی پلە دوو پلە سێ و پلە چواریشە و پەیوەندی بە سیاسەتی جێندەر لەم ناوچەیە یعنی مەبەستم لەوەیە یعنی چەمکی ناهاوڵاتی تەنها پەیوەندی بە کۆچبەر و ئەوانەوە نییە تەمە پەیوەندی بۆیە ئێمە خەڵکانێکی زۆرمان هەیە لە لە کوردستانی خۆرڵاتەوە هاتوون بەم دیوە هاوڵاتی نین یانی نیە نا ئیقامیان هەیە نە پاسپۆرتیان هەیە قەت نابی بە کوردی ئەم دیوە زانی نیە تۆ لە هۆڵندا سێ ساڵ ژنێکی هۆڵندیت هەبێت بە ئیقامەیەکی دائمی وەرەگریت دوای پێ ساڵەبی بە هۆڵندی وابزانم مێردەکەی ئەو خانمە خەڵکی من دەردەدارەکەم خۆرهەڵاتە بەڵام هینی نییە ینی لێرە لێرە ژی بەڵام هاوڵاتی نییە هاوڵاتی نییە مەبەست لەوەیە ئەم دیاردەی ناهاوڵاتیە هینا دیاردەیەکی زۆر ئاڵۆزە واکرێ لە پاڵیە بەڕاستی سەیری هەڵسوکەوتی ئەم دەوڵەتانی ئەم ناوچەیە بکەین و بیخوێنینەوە و لە گۆشەنیگایەکی ترەوە سەیری بکەین ئۆکەی تەبعەن ئەم هاوڵاتی بوون لە خۆرڵاتی ناوەڕاستدا دیاردەیەکی تازەیە. لە سەدەی نۆزدەهەمدا شتێک نەبووە ناوی هاوڵاتی بێ. سەدەی نۆزدەهەم سەدەی ئیمپراتۆریەتی عوسمانییە. ئێمە خەڵکی ئەم ناوچەیە هەمووی خەڵکی ناو ئیمپراتۆریەتەکە ئەوانە هەموویان ڕەعیەتی ئیمپراتۆریەتی عوسمانی بوون. ڕەعیەتی سوڵتان سوڵتان بوون. یعنی هینی نەبووە مافی بەشداربوونی سیاسی و مافی ڕەخنەگرتن لە حکومڕانی و نازام چی ئەم شتانە بەشێکی گرنگی ئەم بیرۆکەیە لەگەڵ ناپلیۆنا ئەگوازرێتەوە بۆ ئەم ناوچەیە کە میسر داگیرەکات و بە تایبەتی لە عالەمی عەرەبیا لەگەڵ محەمەد عەلی دروست دەبێت کە کۆمەڵێک لە قوتابیەکانی ئەنێرێ بۆ فەرەنسا و بە تایبەتی لە ساڵی 926 بۆ 1931 60 قوتابی ئەنێرنە دەرەوە بۆ فەرەنسا لەگەڵیانە سێ ئیمامە ڕۆن بۆ ئەوەی ئاگای ئاگایان لە ئەخلاقی قوتابیەکان یەکێکیان تاهتاویە. تاهتاوی یەکەمین ڕۆشنبیری ناو ئیمپراتۆریەتی عوسمانیە، یەکەمین ڕۆشنبیری عەرەبیە کە بیرۆکەی مواطن لەگەڵ خۆیا هێنێتەوە. بەس نازانێ تەرجەمەی بکات. لە زمانی عەرەبیا وشەیەک بەرامبەر بە وشەی citizenship ی ئینگلیزی یاخود کە وشە فەرەنسیەکەی نازانم بوونی نییە. یانی وشەی دەستوور بوونی نییە لە زمانی عەرەبیە یانی دەستوری دەستوری فەرەنسی کە تەرجەمە کات وێنێتەوە لەگە خۆی وشەیەکی نییە بۆ بۆ دەستور هەر وشە وشە فەرەنسیەکە کە پێوتە چارتەر ئەو وشەیە بەکارێنێ بە عەرەبیە نووسێ ئەشەرتە وەکو چارتەرەکە ینی لە سەدەی نۆزدەهەمدا لە زمانی سیاسی جیهانی ئیسلامیدا شتێک نییە ناوی دەستوور بێ و شتێکیش نییە ناوی هاوڵاتی بێ. ئەمە وردە وردە لە لەو هینەوە دروست دەبێت، لەو پەیوەندییەوە لەگەڵ خۆراوادا و یەکەمین یاسایە کە عوسمانییەکان دەریەکەن وابزانم لە 1851 کۆتایی بە سیستمێک ئێنن لە ناو خۆیانە ناوی میللەت سیستمە. یانی عوسمانییەکان تەبعەن شوناسی سەرەکی لە ناو ئیمپراتۆریەتی عوسمانیە لە ناو هەموو ئیمپراتۆریەتەکانی دنیادا شوناسێکی دینیە هیچ ئیمپراتۆریەتێک نییە لە دنیادا دروست بووبێت تا جەنگی جیهانی یەکەم کە زۆربەی زۆریانەکەون کە شوناسەکەیان شوناسێکی دینی نەبووبێ ئیجا یا مەسیحی بووە یا ئیسلام بوو یا موسڵمان بووە ئەمانە چۆن پەیوەندیان پەیوەندیەکانی ناو خۆیانیان ڕێکخستووە عوسمانیەکان ئەم میللەت سیستمەیان هەبوو یانی سیستمی میللی پێڵێن تیایە ئەهلی کتێب ئەهلی کتێب کە بریتین لە فرقە مەسیحە جیاوازەکان لەگەڵ جوولەکەکانە بۆیان هەبووە. ژیانی خۆیان بە پێی دینەکەی خۆیان رێک بخەن، یاسا دینیەکانی خۆیانیان بەکار بێنن و بۆیان هەبووە مەسەلەن هەندێک شتێ لە دینی ئیسلامە مەمنوع ئەلکول بخۆیتەوە مەمنوعە مەسیحی بۆی هەبووە بیخواتەوە لە سەدەی نۆزدەمەوە لەگەڵ جوولەکە بۆی هەبووە بیفرۆشێ یەکێک لەو هۆکارانەی کە لە وڵاتی ئێمە لە سلێمانیدا بەشی زۆری ئەوانەی کە دوکانی ئەلکولیان هەبوو مەسیحی بوون لە سلێمانیا پەیوەندی بەو کولتوری سەدەی نۆزدەهەمەوە هەیە جا ئەوانە لە ناو ئەو سێ خولەکت ماوە. سێ دەقە بە شتەکە؟ بۆچی؟ بۆ تەواوکردنی بابەتەکە. بۆ هەر هەمووی؟ بۆ ئەوە نەماوە هەشت دەقە. وەلحاڵ یانی مەبەستم ئەوەیە لە سەدەی نۆزدەهەمدا ئەم بیرۆکەی هاوڵاتی و شتە نییە لە سەدەی بیستەمدا لە دنیای ئێمەدا لە دوای کەوتنی ئیمپراتۆریەتی عوسمانیەوە ئەم نەموزەجی دەوڵەتی نەتەوەیەت و لەگەڵیشە بیرۆکەی هاوڵاتی دێت بەڵام وەکو بۆتانم باس کرد کێشەی ژمارەیەکی ئەوەی ئەم دەوڵەتەکانی ئەم ناوچەیە کە نەیانتوانیوە هاوڵاتی دروست بکەن و دەوڵەتن بەبێ نەتەوە و دەوڵەتن بەبێ بیرۆکەی نیشتیمان ئێوە ئێستە ببینن لە لە سووریادا چی ڕوودا یانی لە سووریادا سووریا هەرچیەک بێ نەتەوە نییە و وڵاتەکەشیان هەرچیەک بێ نیشتیمان نییە بەو مانانی کە من لە سەتای ئەمینا باس بکرد ینی چەمکە باڵادەستەکانی سەدەی نۆزدەم بریتە لە ڕعیەت تابع ئەتباع مەوالی ئەهلی بەیت فرقەی دینی فرقەی ناجی ئەهلی کتێب کافر زەندیق ئەوانە زمانی قسەکردنی دەوڵەت بوو، دەوڵەت بووە لەگەڵ کۆمەڵگاکەیا، زمانی قسەکردنی خەڵک بووە لەگەڵ یەکتریا و جیاوازییەکی گەورەش هەبووە لەسەر بنەمای پێگە، ئەوەی ئەو دۆستە باسی کرد، مەسەلەن لێرە ئێستا ئەمڕۆ بە خەڵکی ئاسایی ئەڵێن هاوڵاتی، بەڵام بە خەڵکانێکی تر ئەڵێن ئەوە کوڕە شێخە، ئەوە نازانم سەر بە بنەماڵەی نازانم کێیە بەو شێوانە بەڵام لەگەڵ یانی ئەوە ئەوە زمانە سەرەکیەکەیە بەڵام لەگەڵ هاتنی هاوڵاتیدا مانە کۆتاییان پێ دێ قەینا قەینا پێنج دەقە یا لە دنیای ئیسلامدا زانین ینی ئێمە یەکێک لە یەکێ لە کێشە هەرە سەرەکیەکانی مێژووی سیاسی ئیسلام لە بە درێژایی مێژوەکە تەبعەن ئەمە قسەی من نیە قسەی محمد عابد جابریە قسەی من نیە قسەی محمد ئەرکونە قسەی من نیە قسەی نازر حەمەد ئەبو زێدە قسەی بەشێکی زۆری موفەکرە هەرە گرنگەکانی دنیای عەرەبن لە 50 ساڵی ڕابردوودا یەکەم غیابی دەستورە یعنی مێژووی ئیسلام مێژوویەکی بێ دەستورە دەستور بە مانای ئەوەی تێکستێک بێت تێیدا سنوور و توانا و دەسەڵاتەکانی حوکمڕان دەستنیشان بکا، قۆناغی حوکمڕانییەکەی دەستنیشان بکا، پێی بڵێ تا کوێ ئەتوانێ بڕوات و و و بە دیوی ئەم دیوە مافی خەڵک دەستنیشان بکا بەرامبەر بە حوکمڕانەکان. یانی ئەمە بوونی نییە، یانی چەمکی هاوڵاتی بەم مانایە لە مێژووی ئیسلامدا بوونی نییە بەو مانایەی کە من باسم کرد. ئەوەی لە هینا هەیە کەندێک پرنسیپ هەیە، بەیعەت هەیە، مەسەلەی شورا هەیە، بەڵام بەیعەت و شورا هەردووکیان کەم تا زۆر هینن یانی ناچنە هینەوە ناچنە ناو سەرزەمینی هاوڵاتی و هاوڵاتی بوونەوە لەبەرەوەی شورا تەنها پرس و ڕاکردنە بە ئەهلی ئەهلی پرس و ڕاکردن کەوانەش بریتین لە بەشە خوێندەوارەکەی کۆمەڵگاکە و لە شورادا پرس و ڕا ئیلزام نییە بۆ حاکم یانی حاکم تۆ ئەتوانی شورای پێ بکەی بەڵام ملزم نییە هینی بکات تەنفیزی بکە ینی پرسێکە ئەکرێت دەرەنجامی نییە ئەمە جیاوازە لەوەی کە مافی هاوڵاتی بە یاسا دەستنیشان کراوە بە یاسا دەستنیشان کراوە حکومڕان ئەتوانێت چی بکات ئەتوانێت چی نەکات وەکو چۆن هاوڵاتیەک سەرشۆڕی یاساکانە حوکمڕانەکەش بە هەمان شێوە سەرشۆڕی یاساکانە. لەبەرئەوە لە مێژووی سیاسی ئیسلامیدا ئێمە نووسەرێکمان هەیە ئەلماوەردی کە گرنگترین نووسەری سیاسی ناو مێژووی سیاسی فکری ئیسلامیە و لەوێ باسی ئەحکامی سوڵتانیەکە و فیکرەی هەرە سەرەکی لە فکری سیاسی ئیسلامیە بریتیە لە خۆپاراستن لە فیتنە. یانی هەر حاکمێک بتوانێت ڕێ لەوە بگرێت فیتنە لە کۆمەڵگاکە دروست بێت، فیتنە یانی بەشی بەقوەت ئەوەی بەقوەتە. لاواز لەناوبەرێت، شەڕی بەینی خەڵکەکە دروست بێت، ئەوە دەسەڵاتەکەشی ئەگەر دینیش نەبێت هەر قبوڵە. یانی یانی شەرعیەتی دەسەڵات لە مێژووی کۆمەڵگا ئیسلامیەکانی ئێردا شەرعیەتیشی دینی نییە. یانی ئەگەر هەبێ شەرعیەتە دینیەکە باشتر، بەڵام ئەگەر شەرعیەتە دینیەکە نەبوو تەنها بتوانێت نەیەڵێ فیتنە دروست ببێت هینە دەسەڵاتەکە شەرعیەتی هەیە ئیتر گرنگیش نییە چۆن هاتۆتە سەر حکوم بە ئینقلاب هاتووە ئەوەی پێش خۆی کوشتووە خۆی چۆتە شوێنەکەی بە غلبە هاتووە یا بەش بە هەر نێوێکی کە هاتووە کێشەیەکی تێدا نییە ئینجا ئەوەی کە لە لە هینا هەیە لە لە مێژووی ئیسلامدا هەیە ئەو مامەڵەکردنەی لەگەڵ کە دین تێیدا خاڵی هەرە سەرەکییە بریتییە لە دابەستکردنی خەڵک بۆ ئەهلی زیمە و موسڵمان. ئەهلی زیمە ئەوانەن کە کتێبە هینەکانیان هەیە، کتێبە ئاسمانیەکان هەیە، مەسیحەکان و جولەکەکان ئەهلی زیمە بە بە هینی ئەمڕۆ بە دیدی ئەمڕۆ هاوڵاتی پلە دوو پلە سێ بوون. ئەهلی زیمە ئەبێ هین بن جزیە بن سەرانەیەکە کە موسڵمان نا یا ئەوان ئەبێ بیەن. ئەهلی زیمە بۆیان نییە لە ناو ئیمپراتۆریەتی عوسمانیا بۆیان نەبوو ببن بە بەشێک لە بیرۆکراسیەتی دەوڵەتی عوسمانی بۆیان نەبوو ببن بە بچنە ببن بە لەشکر بۆیان نییە ببن بە قازی بۆیان نییە یەک دنیا شت هەیە بۆیان نییە یعنی ئەهلی زیمە بە هیچ شێوەیەک ناچێتە ناو چەمکی هاوڵاتی بوونەوە. بەڵام تۆ بڵێ ئەهلی زیمە لە مێژووی ئیسلامدا باشتر ئیشی کردووە لەو جەنگە دینیانەی لە ئەوروپا هەبووە ئەوە ڕاستە. یانی مەسەلەن جوولەکەکان کە لە پرتوگال و لە ئیسپانیاوە ڕاکەن ڕاکەن بۆ ناو ئیمپراتۆریەتی عوسمانی بۆ ئەوەی بچنە ناو سیستمی ئینەوە میلەت سیستمەوە سیستمی میلیەوە ئەڵێن ئینەکە سەرانەکە دەین و ئەوە باشترە لەوەی کە لە ئەوروپا بمانکوژن. بەڵام سەرانە بەخشینەکە و هەر سیستمی ئەلیزیمە خۆی بەشێک نییە لە دەوڵەتی لە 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 هینی هاوڵاتی بوون یانی جیاواز هینە جیاوازە لە مەسەلەی هاوڵاتی بوون. ئینجا زۆر جاریش باسی لەوە باس لەوە کرێت ئەوەی ئەڵێ جیاوازی لە نێوان عەرەب و عەجەمدا نییە تەنها لە بڕ و ڕادەی باوەڕەکەیانا نەبێ لا فرق بین عربی والعجمی الا بالتقوی ئێ لێرەدا پێوەری جیاکردنەوەی بەشەرەکان تەقوایە. یانی تەقواش لەو قۆناغەدا بە یانی تەقوای دینی. یانی دیندار لەسەر ئەساسی دین خەڵک لە یەکتری جیاکرێتەوە. ئێ خاڵی هەرە سەرەکی لە هاوڵاتی بووندا بریتییە لە جیانەکردنەوەی مرۆڤەکان لەسەر بنەمای دین. لێرەوە ئەو شتانەی کە هەندێک لە ئیسلامیەکان بە ئێمەی ئەڵێن کە ئەمانە ئەتوانن هین بن بنەمای هاوڵاتی بوون و ئەمانە بن یعنی بەشێک نییە لە سیستمی هاوڵاتی بوون بەڵام بەڵام تۆ کە تۆ بڵێ ئەتوانین ئێمە ئەمە وەربگرین وەک هەنگاوێک گەشەی پێ بدەین و ئیشی لەسەر بکەین و پێشی بخەین ئەکەین بە هاوڵاتی بوون بەڵام بیرۆکەی هاوڵاتی بوون بیرۆکەیەک نییە لە ناو مێژووی ئیسلامەوە خۆی هاتبێ و بیرۆکەیەک نییە لە ناو فکری ئیسلامی خۆیەوە هاتبێ. ئۆکەی حکوومەتی هەرێم و هاوڵاتی بوون و ناهاوڵاتی بوون ئێستا باسی واکەم تابەن ئێمە بەشی هەرە زۆرمان لەم وڵاتەدا ناهاوڵاتین یعنی هاوڵاتی نین بەو مەفهومەی کە من باسم کرد یانی چ لێرە لە سلێمانی لە ژێر دەستی یەکێتی نیشتمانی کوردستانا بی، چ لە لە هەولێر لە ژێر دەستی پارتی دیموکراتی کوردستانا بی، تۆ ناهاوڵاتیت. یانی لێ یانی ئەو مافانەی کە یەکسان دەکات بە بە حوکمڕانەکان بوونی نییە. ئەو مافەی کە مناڵێک لە دایکە بێت مافی سروشتی ئەوەی هەیە ئازاد بێت، مافی سروشتی ئەوەی هەیە بتوانێت بێ بە سەرۆکی وڵاتەکە، لە وڵاتی ئێمەدا هەموو ڕێگاکانی لێ گیراوە. یانی من باسی سیستمی خوێندنم بۆ کردن، یەکێک لە کارەساتە گەورەکانی بە تایبەتی کردنی ئەوەی خەسخەسەی سیستمی خوێندن لەم وڵاتەدا بریتییە لە سەندنەوەی ئەو سەرەتا یەکسانە لە مناڵانی ئەم وڵاتە. ئێ تۆ ئەوە تابا تاوانی ژمارەیەکە لە لە دیدگای هاوڵاتی بوونەوە کە بەرامبەر بە کۆمەڵگاکەی خۆت دەیکەی. ئینجا لە وڵاتی ئێمەدا فۆرمی حوکمڕانی فۆرمی جیاکردنەوەی دەسەڵاتەکان نییە لە یەکتری. ئێمە دەسەڵات لە وڵاتی ئێمەدا بە پلەی یەکەم دەسەڵاتی شەخسییە. یانی بەش دەسەڵات لە ناو لەشی کۆمەڵێک خەڵکی کەسایەتی دیاری کراوەیە. لێرە لە سلێمانیا لە ناو جەستەی بافڵ تاڵەبانیایە، لە لە بەغدا لە هەولێر لە ناو جەستەی مەسعود بارزانیایە. لە هەولێر بارەگای بارزانیت هەیە، بارەگای بارزانی لە ڕووی یاساییەوە پێگەیەکی یاسایی نییە، بەشێک نییە لە سیستمی بیرۆکراسی حکوومەتەکە و بەشێک نییە لە دەزگاکانی ناو حوکمڕانییەکە، بەڵام دەزگایەکە لە دەرەوەی حوکمڕانییەکایە دەستنیشانی شێوازی ئیشکردنی سەرجەمی دەزگاکانی کاکە. ئێ ئەم فۆرمە لە دەسەڵات یانی وا ئەکات سەرجەمی ئەو دەزگایانەی کە لە وڵاتی ئێمە هەن لە باتی وەکو دەزگایشکە ببن بە دیکۆر. یانی ئێستاکە مەسەلەن بیانەوێ من بگرن لەسەر ئەم قسانە ئەتوانن بمگرن ئەڵێن بۆ بۆ هینی نەتەوەیی ئاسایشی نەتەوەیی خراپە ئەزانی یانی مەبەستم لەوەیە هینێکە نووسن تەلەفۆنێکەکەن بۆ دادوەرێک دادوەرەکە ئەمگرێت و زیندانی شەکرێن و نایڵن کەسیش بمبینێ ئەزانی نیە یان مەبەستم لەوەیە نییە کە فۆرمی حکومڕانیەکەت فۆرمێکی شخصی بێ و دەسەڵات لە ناو لە باتیەوەی لە ناو دەزگاکانا بێ لە ناو جەستەی کۆمەڵێک کەسایەتی دیاریکراوی ئەم وڵاتە بێ لەبەرئەوە ئێمە ئەو فۆرمەمان لە دەوڵەت و حوکمڕانی نییە کە تێیدا هاوڵاتی دروست دەبێت. نیشتیمان نیشتیمان وەکو باسم کرد یعنی خاڵی هەرە گرنگ و هەرە سەرەکی هینا هاوڵاتی بوونە چونکە هاوڵاتی یانی تۆ هەموومان یەک وڵاتمان هەیە و بنەمای یا هاونیشتمانی یەک نیشتمانمان هەیە و بنەمای پێناسەی سەرەکی ئێمەیە ئێ وڵا ئێمە لە باتی نیشتیمان ئێمە ماڵی حیزبمان هەیە ناوچەمان هەیە یعنی بە بچوونی من بە درێژایی سەدەی بیستەم چەمکی نیشتیمان بە ڕادەی ئەمڕۆ لە وڵاتی ئێمەدا وێران نەبووە یانی شتێک نەماوە لە دنیای ئێمەدا ئەمڕۆ ناوی نیشتیمان بێ. یانی ماڵی حیزبمان هەیە، هەر حیزبێک لە شوێنێکا دەسەڵاتی ڕوا، لەو شوێنەدا کە دەسەڵێڕتوە بنەماڵەیەک، خێزانێک، نوخبەیەکی دیاریکراو حوکمڕانە و لەبەرئەوە ئەو چوارچێوە گشتییە گەورەیەی کە پێویستە بۆ دروستکردنی هاوڵاتی لە وڵاتی ئێمەدا بوونی نەماوە. نەتەوە خۆی نەتەوە یانی یەکێک لەو شتانەی کە ئێمە نیمانە تەمەن نەتەوە نەتەوە بە مانا کولتوریەکەی ئێمە نەتەوەین یانی ئەوە نییە کورد ئەدەبیاتمان هەیە و نووسینمان بە زمانی کوردی هەیە و نازانم چیانە بەڵام نەتەوە خۆی هینە کۆمەڵەیەکی سیاسی کۆمەڵەیەکی سیاسیە بە ئینگلیزیەکەی پێناسەیەکی گرنگی نەتەوە هەیە هینی بەنێدیک ئەندرسنە، بەنێدیک ئەندرسن موهیمترین کەسێکە لە دنیایا لەسەر مەسەلەی نەتەوە و ناسیونالیزمی نووسیبێ. کتێبێکی هەیە ناوی جڤاتە خەیاڵکردەکانە، Imagined Community بە ئینگلیزی بە عەرەبیەکەی المجتمعات المتخیلە. لەویا ئەڵێ nation ئەڵێ a political imagined community یانی کۆمەڵەیەکی خەیاڵکردی سیاسیە. یانی تۆ بۆی ببی بە نەتەوە ئەبێ لە ڕووی سیاسیەوە نەتەوە بیت لە ڕووی کولتوریەوە ئەوە هینا ئەو گرنگی نییە ینی تا لە ڕووی سیاسیەوە لەبەرەوەی دوجار لە ڕوو سیاسیەوە بریتە ئێمە چۆن ژیانی گشتی خۆمان وەکو نەتەوەیەک ئاراستەکەین ئێ لە کوردستاندا هەرچی شتێکی تێدا بێ نەتەوەی تێدا نییە. یانی نیە نە سیاسەتێکی نەتەوەیی هەیە، نە دەزگای نەتەوەیی هەیە، نە هێزی نەتەوەیی هەیە، نە سوپای نەتەوەیی هەیە و نیشتیمانی هەیە، هیچ هیچ یەکێک لەم شتانە بوونیان نیە و نەک هەر ئەمە نیە، لە کوردستاندا پرۆسەیەکی بە خێڵکردنەوەی کۆمەڵگا هەیە. یانی من تاکو ئێستاکە چەند جارێک لەسەر ئەمەم نووسیوە، بە خێڵکردنەوەی کۆمەڵگا یانی بریتییە لە سیاسەتی باڵادەستی حوکمڕانەکانی کوردستان. یانی دروست کردنی فێستیڤاڵ بۆ خێڵی نازانم کێ لە فڵان شوێن ئەزانی نیە خێڵی فڵان کەس ئەونە پرۆسێنت خەڵکیان بۆ تەعین بکە ئەو خێڵەی تر ئەوانیان ئەونەیان بۆ بکە بە فەرمانبەر لە سوپا ئەوی تریان بۆ بکە یانی پرۆسەیەکی هۆشیارانەی بە خێڵکردنەوەی کۆمەڵگاکایە لە وەختی هەڵبژاردنەکانە دیاری ناردن بۆ خێڵەکان و بۆ ئەم شتانە یانی ئێمە بە بۆچوونی من لە ساڵانی 60 و 70 و هەشتاکانەوە چینێکی ناوەندمان دروست کرد بوو لە کوردستانا ئەوەی بە عەرەبی تەبەقەی وسطای پێڵێن ئەم چینە ناوەندە لە ئێستادا بە جۆرێ لە جۆرەکان تووشی پرۆسەی بە خێڵکردنی خراوەتە ناو پرۆسەی بە خێڵکردنەوە لەوێدا کێشەی گەورەی بۆ دروست بووە. خاڵێکی دیکە ئێمە دەوڵەتمان هەیە ئیمارەتی سیاسی ئێمە دەوڵەتمان بە مەفهومی دەوڵەت لە کوردستاندا نییە. ئێمە دوو ئیمارەتی سیاسیمان هەیە، ئیمارەتێکیان لێرە لە سلێمانییە وەکو سەردەمی بابانیەکان ئەم جا جا سەردەمی بابانیەکانە بنەماڵەی بابانیەکان حوکمڕانیانە کرد ئێستا بنەماڵەی تاڵەبانی حوکمیەکە لە هەولێر ئیمارەتێکی ترمان هەیە بنەماڵەی بارزانی بارزانی حوکمیەکەن بەیەکەوە شتێکیان دروست کردووە تەقسیمیان کردووە دەسەڵاتێکیان دروست کردووە ئەوەی کە ئیشی تیاکە نە لۆژیکی دەوڵەتە نە نە یعنی نە دەزگاکانی دەزگای دەوڵەتی لەبەرەوە ئێمە ئەو ئەوەی کە پێویستە بۆ دروستبوونی هاوڵاتی کە دەوڵەتە دەئەوەشمان نییە. وەحاڵ متمانەمان نییە ئەم بابەتە ئاخر شت وازە بکەرە دیلەکان بێنم بەزانیە ینی خاڵێک لێردا بمەوێ باسی بکەم ئەمڕۆ دین لە باتی ئەوەی لە وڵاتی ئێمەدا کۆمەلگاکە کۆبکاتەوە پارچە پارچەیەەکە ینی ئەو کتێبی بەهشتی ئیجباری من دوامین کتێبی منە بیخوێنەرەوە ئەوەی عەبدولەتیفی سەلەفی بە ئیخوانیەکان ئەڵێ، ئەوەی ئیخوانیەکان بە سەلەفیەکان ئەڵێن، ئەوەی مەلا هەڵۆ بە ئەشعەری ئەڵێت، ئەوەی نازانم کێ بە سوفیەکانی ئەڵێ، ئەزانی نیە دیندا دین لە وڵاتی ئێمەدا بووە بە هێزی دابەشکردن و پارچە پارچەکردنی کۆمەڵگاکە و بووە بە هێزێک ڕێک ناکۆک بە لۆجیکی هاوڵاتی و ئیشەکە بۆ دروستکردنی ناهاوڵاتی بوون. مەترسیەکانی ئەمانە چیە ئاخر بەشی بە یەکەم شتیان نەمانی متمانەیە. یانی لە کۆمەڵگایەکا ژیت بە شێوەیەک بەش بەش ئەکرێت کە متمانە بە هیچ شتێک نامێنێتەوە نە بە پارتی سیاسی نە بە هێزی مەدەنی نە بە نە بە نە بە میدیا نە بە بکەر و چالاکەوانی سیاسی بم خاڵێکە نەمانی بەشداری سیاسی ئێوە سەیری هەڵبژاردنەکان بکەن هەڵبژاردنەکان لە ڕاستیدا لە هەر هەڵبژاردنێک نا 70 لە سەتی خەڵکی کوردستان ناچێ بۆ دەنگان ئەوەی کە لە باشترین حاڵەتە هێن لە دەرەوە پێمان ئەڵێن ئەڵێن چل لە سەد بەشدار بووە لەو 70 لە سەدا ئەو سی لە سەدەی کە ئەچێت دەنگەیە پارتی و یەکێتی بە هەردووکیان دەوری 20 لە سەتی دەنگەکان ئەبەن 20 25 لە سەدی سەدەکان بەگەن و ئیسلامیەکان و ئەوانی ترش بەشەکەی تری ئەبەن لە 25 لە سەتەکەش ئەوەی کە پارتی و یەکێتی بە یەکەوەی با پارتی 15 لە سەتیە با یەکێتی دە لە سەتیە با ئێ لێرەوە نییە ئێمە لە بەردەم دۆخێکداین کە تێیدا هین نەماوە یانی بەشداری سیاسی نەماوە کە بەشداری سیاسی نەمێنێ یەکێک لە ئەرکە هەرە گرنگەکانی هاوڵاتی بریتە لە بەشداری سیاسی وێناکردنی سیاست وەکو کارێکی خراپەکار یانی وەک دزی، وەک خراپ بەکارهێنانی دەسەڵات، نەمانی کۆگیری، نەمانی چوارچێوەی هاوبەش، پارچە پارچە بوونی شوناس، گەڕانەوە بۆ لۆژیکی بەر لەدایکبوونی نەتەوە و نیشتیمان و دەوڵەت و ئەم شتانە، لەدەستدانی وەلا، یانی خەڵک ئامادەیە کوردستان بەجێ بێڵێ لە لە دەریادا بخنکێ، بەلایەوە بەلایەوە ئاسانترە یانی نییە دۆخێک دروست بۆ تێدا وەلا و ئینتیما و دڵسۆزی و ئەوانە نییە یانی کۆچ لە وڵاتی ئێمەدا بەشێکی زۆری تەمە پێویستی بە پەیوەندی بە لاسایی کردنەوەی کۆچبەرەکانی ترەوەیە پێشتر کۆچبەر ڕۆیشتووە خەڵکەوێ وەکو ئەوی لێبێ بەڵام بەشێکیشی بەشێکی گرنگیشی بریتە لە هەڵاتن لەو فۆرمانە لە حوکمڕانی و لە هەمووشی خراپتر نەمانی شەرعیەتە بۆ دەوڵەت و بۆ حوکمڕانی و ئەوەش یەکێکە لە هینەکان پێشمەرجەکانی دروستبوونی و لە دەستدان و ونکردنی ئاسایشی کۆمەڵایەتی لە وڵاتەکەدا. سوپاس. دەست خۆش دکتۆر هەرچەنە تازە کات نەما بۆ پرسیارەکانی من بەڵام ویستم یەک شت بڵێم تورکیا بۆچی ئەردۆغان پێویستی بەوەیە سووریەکان بەرێت لە ناوچە کوردەکان نیشتەجێیان کا لە بۆی ببن بە هاوڵاتی تورکی لە کاتێکا ئەو بە یاسا ڕێکی خستووە مادەی 66 ئەڵێ هەر کەسێک تورک بێ ڕەگەزنامەی تورکی هەبێ هاوڵاتیکی تورکە ئیتر کوردە سووریا هەرچیەکە کەواتە چ پێویستی بەوەیە یەکەمیان بۆ بۆ گەورەکردنی ژمارەی لە هەندێک شوێندا سەرخستنی ژمارەی خەڵکی ناکوردە بەسەر کووردا لە ڕووی ژمارەوە لەو ناوچە کوردیانە، دووهەمیان لەبەرئەوەی ئەمانە بەشێکی زۆری سوننەیەکی زۆر کۆنزەرڤاتیڤن ئەبن بە دەنگدەری خۆی یانی ئەبن بە دەنگدەری حیزبەکەی ئەردۆگان ئەوەش بۆ تقریبا ئەوەندەی من ئاگادار بم باس لە نزیکەی ملیۆنێ ملیۆن و نیوێک خەڵک ئەکرێ کە لەو شوێنانەدا نیشتەجێ کراون. بەڵێ ئەوە کەواتە ژمارەیەکی گەورەیە بۆ قەزیەکە دەنگدان. زیادکردنی دەنگە. بەڕێزان فەرموون ئەگەر عەزێت نەبێ هەمووتان دەست هەڵبڕنەوەی کەوێ قسە بکا بۆی بزانم چەنم کات پێویستە. تۆی تیا نیت کاک ئارام. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت هەشت کەسین یان. کەواتە چوار چوار وەریەگرم کاک ئارام فەرموو ببورن ئێستە ئێمە لای جەنابتان مایکەکەی بۆ ئەهێنن بەڕێزان ئێرە ئێرە کاکە پێشەوە بەس کاک ئارام ئەرک کێشی هەستیتە سەر پێ و ئەگەر لە چوارچێوەی پرسیارا بێ سپاستانەکەم. پرسیارە سەرەتا دەست خۆشی لێکەم کاک مەریوان دیارە لەسەر کوردستان نامەوێ قسە بکەم چونکە زانم ئەوانەی وت هەمووی متفقین یانی لەسەری بەڵام لە ئەوروپا ئێستا جۆرێک لە تەراجوع نییە لە مەسەلەی هاوڵاتی بوون و وانە بۆ نمونە ئەگەر سەرنجی بین ئێستا ئەو داعشانەی لە کەمپی هۆڵ ئاژین مەسە ئەوروپیەکان ئامادە نین وەریان گرنەوە یعنی کە هاوڵاتی وڵاتەکانی خۆیانن یعنی چ فەرەنسیەکان چ حەتا نەتەوەکانی تر یانی وڵاتەکانی تری ئەوروپا ئامادە نین هیچیان وەرگرنەوە کە هاوڵاتی وڵاتیشیانن یانی ئەی ئەمەش لایان نییە لەو سیستمە کە مەسەلەی هاوڵاتی بوونە سوپاس. زۆر سوپاس دەست خۆش خاتوو ناز. دواتر یەمە لای تۆ. دەست خۆش زۆر سوپاس. پرسیار یەکەم ئەوەیە فێمێنزم وەکو ئایدۆلۆژیایەک لەناو چەمکی هاوڵاتی بوونا چییە؟ و باسی کۆمەڵی کوردەواریمان کرد لە زۆر ڕووەوە، ئایا کۆمەڵی کوردەواری بەو جیاوازیە جێندەرێ زۆرەوە توانێت چەمکی هاوڵاتی بوون تیۆریزە بکا؟ هەر مایکەکە بە کاک حیکمەت پرسیارە ماوە فەرموو. فەرموو قەیناکێشم. باسی لە بابەتی دین کرا چەنە مامۆستا ئەبوبەکری لێ نایەرم زۆر هێرش بکەمە سەریان بەڵام مەبەست لە دین بوو بە مانا یونیڤێرساڵیەکەی یاخود یانی ئەکرێ ئێمە کۆمەڵ و یەکگرتوو بە نموونە بێنینەوە بۆ چەمکێکی ڕۆژئاوایی؟ تێگەشتی لە پرسیارەکەم یانی بۆ نموونە ئێستا کۆمەڵ و یەکگرتوو یەکێک لە بنەماکانی دروستبوونی دین برایەتی یانی ناتوانێت لەناو یەکا برای یەکیش بن چۆن ئەتوانن ڕێز لە هاوڵاتی بوون بگرن؟ خزمی خۆتە خزمی خۆتە ئێمە قسە ناکەین فەرموو کاک حیکمەت. زۆر سوپاس ئەم کاتەتان باش بێ من قسەیەکی زۆر بچووکم هەیە ئەویش کاک دکتۆر باسی ئەو تێرمە بۆ من تازە بوو کە non citizen بێ بەڵام ئێمە لە دۆخێکین بە تایبەت کەسانی کەمەندام لە کوردستان ئەتوانی ناوی بنێی half citizen یان minus citizen لەبەرئەوەی ئێمە وەکو کەسانی کەمەندام لە کوردستانە مافی ئەوەمان هەیە بچین دەنگ بەین ئەو کاتەی کە ئەحزاب سەرەخەین کەچی مافی خوێندن هەلی کاری یەکسان مافی بە کەرامەتەوە ژیان لەم وڵاتەیە مافی ئەوەی بتوانی لە خاڵی ئەلف بچی بۆ خاڵی با بەبێ ئەوەی پێویستت بەوە بێ هاوکارییەکی کەست پێویست بێ لەبەرئەوەی ئێمە بونیەکی تەحتی یەکجار خراپمان هەیە. ئەمە وای کردووە کە کەمئەندامانی کوردستان وەکوو توێژێک بە تەواوەتی لە دەرەوەی لە کۆمەڵگا بن، ناتوانێ لە هیچ چالاکییەکی سیاسی، ڕۆشنبیری وەکوو ئەوەی کە پێویستە بەشداری بکا. ئەمە دۆخێکە ڕەنگ بێ لە ناو هەموو توێژەکانی کوردستانا کەمئەندامان لە خراپترین دۆخا بن لەوەی کە هیچ بەشدارییەکی سیاسی جگە لە دەنگدان، ئەویش ئەو کاتەیە کە پێویستیانە ڕەنگە لە ڕاگەیاندنەکانەوە ئێوە خەڵکتان بینیبێ بە بەتانییەوە بردبێتیان بەس بۆ ئەوەی دەنگ بە لە لە بە قەرەوێڵەکەوە بردوویانە بەڵام ئەو کاتەی کە دێتە سەر ئەوەی بچووکترین مافی هاوڵاتی بوونی بۆ دابین ببێ نەگەشتوونەتە ئەو قەناعەتەی کە توێژی کەمئەندامان جیاکارییان لەگەڵا نەکرێ لە ڕووی مافەوە و لە ڕووی دەستکەوتی سیاسی یان کۆمەڵایەتییەوە. زۆر سوپاس. دەست خۆش. با ڕیزی پێشەوە هەموویان وەرگرین وەڵامی قسە ناکەیت یان لاتە ئۆکەی فەرموو ئەو تەسویری مەکەن ئێ وەرنەگیرێت بەڵێ ئاساییە لەبەرەی مافی هاوڵاتی بوون باسەکەین لەو کاتەوە فەرموو کەواتە هەر ئاوا پرسیارەکەو بکە بەبێ مایک. کاک سوپەر بەڕاستی من کە سەرەتا لە دەریاکەوە هاتم تووشی شۆک بووم ئەو وێنەیە کە تۆ وامزانی بە هەڵا هاتم بەڕاستی نەمزانی کۆنتڕۆڵی بکەم زۆر ترسناک لەبەر دەریاکە ئاسایش وەستاوێ لێرە باسی هاوڵاتی بوون بکەیت ئەوە بەرای تۆ سەیر نەبێ یان منە بۆم پرسیار ئەگەر تۆ ئەو بیرۆ بۆچی قسەم لەسەر یا ئەگەر تۆ بەڕاستی بۆ نازانم چۆن باسی بکەیت. بە گشتی بابەتەکەی کە باسی کرد من هەستم کرد باسی نازانم ڕێک یۆتۆپیاکەی کام شێواز باسی کرد هەموو هاوڵاتی بوون کە باسی کرد ڕێک یۆتۆپیاکەی کاتە دەکرد سەیری کوردستان یەک شت بەڕێک هەر ئەوەیە کە ئیمکانی ئۆکەی تۆش یەک لیست ژمارەیەکی زۆر باس کرد کە ئێمە هاوڵاتی هەر ئیمکانیشی تیا نییە هاوڵاتی لە سایدی چیەوە بە بڕوای من ئۆکەی بەشێکی زۆر زۆر بە ڕوونی بە ڕوونی و بە توندیش لەسەر ئیسلامیەکان قسە کرد بەس زۆر زۆر بە هێمن و توێکڵدار قسە لەسەر حزبە سیاسەکان بە تایبەتی پارتی یەکێتی یانی دواکەوتنی ژیانی هەموو هاوڵاتیەک لەم کوردستانە خراپتریان ئەوە بۆ منیش زۆر ناسک خوێنمەوە لە شوێنی تر بینیومە قسە بکە یانی لە خۆم جناڵم ئێستاش بەو پەڕی تەرکیزەوە هاتوو بۆ گوێ لێ بکەم بزانم چییە ئەم نائومێدیە قووڵەی بەڕێزتان بەرامبەر بێرە بۆی کە ئێمە هەر هاوڵاتی هیچ دوای تێکدا بنێین بۆچی ئێرە و هەڵبژارد کە خۆ لێی دڵنیایت بارێک شوێنێکی یەکێتی نیشتیمانی کوردستانە لێرەوە بێی قسە بکەیت و باسی هاوڵاتیبوون بکەیت یەکێتی نیشتیمانی کوردستان بەرپرسیارە لە دروست نەبوونی هاوڵاتی لەم هەرێمە ئەمە بۆ تۆ یان ئەمە چۆن دەکەیت شتێکی سەیر و سەمەرە نییە بەڕاستی یان کۆڕەکەی تۆش ناچێت لە خزمەتی ئەو ئایدیا و پارادایمە سیاسیەی یەکێتی بۆ دروست نەبوونی هاوڵاتیبوون لەم هەرێمە دەستم خۆش بۆ هەر ئەتوانی لەوە وەڵام بەیتەوە بۆ جەماعەت. نا هەر لە لە ئاخردانەوە دەست پێ ئەکەم تەبعەن ئەم ڕیزە تەواو نییە. من ڕەخنەی من بەرامبەر بە هەموو هێزە سیاسەکانی کوردستان بەشی زۆری هەموو خوێنەران نەیزانە نەزانین یانی من لە ژیانما شەرمم لەوە نەکردووە قەناعەت و باوەڕم بە چی بێ بیڵێم نەشترساوم و وە کردوومە وە یەکێک لەو هۆکارانەی کە من هاتم بۆ ئێرە ئەوە بوو من لە شوێنێکا ئەو قسانە ئەکەم کە ئەو قسانەی تیا ناکرێ یانی وە دواییتر ئەو قسانەی من ئەیکەم بەشی هەرە زۆری ڕۆشنبیرانی کورد نایکەن یانی نییە ئەم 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 فۆرمە لە قسەکردنێکی نیوە تیوری مەنهەجی و و و ڕەخنەیی لەسەر سەرجەمی ئەزموونی حوکمڕانی لێرەوە تاوانبارکردنی هێزە حوکمڕانەکان بە پلەی یەکەم ئەوەی کە بەرپرسن لەوانە بەشێک بوو لەو قسانەی کە من ئەمڕۆ لێرە لێرەدا کردم و پێم وایە لێرەدا کردنێ کردنیان لێرەدا گرنگترە بە حوکمی ئەوەی یانی ئەمان خۆیان خۆیان وەکو ڕێکخراوێکی یەکێتی نیشتمانی نابینن وەکو ڕێکخراوێکی سەربەخۆ بینن بەڵام من کێشەم لەگەڵەوەدا نەبوو کە بێم لێرەدا ئەم ئەو قسانە بکەم چونکە ئەزانم ئەم قسانەی من من لەم قسانەش توندتر لە شوێنی کە کردوومە یانی مەسە من لە وێزگە نیوز قسەم کردووە لە لە قایس جەماهیری سەقافەی جەماهیری قسەم کردووە لە سەردەم کۆڕم کردووە لە لە شوێنی ترا کردووم یەکەم جارمە دێمە ناو شوێنێکەوە کە تێیدا پەیوەندی یاخود لانی کەم سومعەی پەیوەندی بە حیزبە سیاسیەکانەوە بەهێزتر بێ و پێشم وایە جمهورێک دێت کە زۆر جار جمهوری کۆڕەکانی من نیە ئەزانی نیە یانی بەشێکی ئەوانەی کە هاتوون بۆ ئێرە چونکە ئەم ڕێکخراوە خۆی داوەتی کردوون ئیتر کێی داوەت کردووە من نازانم کێی داوەت کردووە هیوادارم بەوەی کە تۆ وتت وتت ئەو سەیارە ڕەشانە هاتوون هیوادارم بەشێکیان ئەو بەرپرس و کەسانە بن کە لەم وڵاتە دەسەڵاتیان هەیە و گوێ لەو قسانەی من بگرن و لەوە تێبگەن چ کارەساتێکیان دروست کردووە یانی بەلای منەوە گرنگی گرنگی ئەوەی کە من هاتووم بۆ ئێرە لە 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 بابەتەکە لە لە هەڵبژاردنی بابەتەکە و لە فۆرمی لە شێوازی قسەکردنەکەمان بوو و لە ڕاستیشا بەرامبەر بە جمهورێک کە من نایناسم من کەم تا زۆر جمهوری کۆڕەکانی خۆم ئەناسم ئەزانین یانی من 20 ساڵە لەم وڵاتەیەم و چم و هینەکەم بەڵام ئەمە یەکەمین جارە لە ناو دەزگایەکە کۆڕ بکەم کە مەسەلەن هینی خانمێکە سەرۆکی دەزگاکە کە کچی مەلا بەختیارە ئێوە هەمووتان ئەزانن من کتێبێکی 500 لاپەڕەی بەسە مەلا بەختیار نووسیوە یانی یەکێ لە کتێبە هەرە ڕەخنەیەکانی من لەسەر مەلا بەختیارە و من کۆڕ نەبووە مەلا بەختیار هاتبێت لە کۆڕی منا قسەی کردبێت زۆر خراپ ڕەخنەم نەکرد بێ زانی نییە لەبەرەوە لای من کێشەکە کێشەی پەیوەندی بە شوێنەکەەوە نییە بەڵکو پەیوەندی بۆ تکایە با گفتوگۆ دروست نەکەین. ئەی تۆ حەزەکەی بم بگرن. بەڵێ. یەک ڕۆژێ نا. بەس پێم وایە ئێستا من ترسی ئەوەم لەسەرە بچمە دەرەوە ئۆکەی. ئەم بەڵێ. برادەرانەی من کە لە. هاوڕێ گیان با نەبێت بە مناقەشە چونکە هاوڕێکانی ترمان کاتیان ئەفەوتێ. ئێوە ئێ ئەوە دواتر ئێ بەیەکەوە قسە بکەن ئێ باشە ئێ من من با نەبێ بە ناگیرێم خ گفتوگە خ ناوە چونکە ڕاست مایکت نە پێ نییە. نا نا ئەو قسەیە ڕاستە ئەوە دواتر قسە ڕاستە بکەن تخوا دکتۆر ئەو ئەزانم هاوڕێیانە بەس مە بەخ ئەی بۆ مایک بەکار ناهێنی؟ ئاخر هاوڕێیان لە دواوە گوێیان لە تۆ نییە و پەیامەکەشت ناگا بە میدیا بەداخەوە. من حەزەکەم قسە بکەی حەزەکەم بە مایکەوە قسە بکەی بۆی کە پەیامەکە و بمێنێتەوە بشگا بەڵام تۆ نە ئەتەوێ مایکە پێ بێ ناتەوێ دەرکەوی کەواتە هیچ ئیسفادەمان نەکرد لە بەینی نوخبەیا مایەوە قسەکان. نا ئەو قسەیە ئەو هاوڕێی کاوە ئەو قسەیە ڕاستە ئەزانی ئەوان ئەوان بە ئاسانی ئەوە گرن بەس منیان منیان بۆ ناگیرێ ئەزانی نیە یانی ئەمان من بگرن لێرە مەسەلەن حکومەتی هۆڵەندی لەسەر من یەتە جواب یانی نیە من چکە هاوڵاتی حکومەتی هۆڵەندی من کاتی خۆی لە سووریا گیرام تەلەبە بووم چوو بووم بۆ سووریا لەگەڵ وەفدێکی جامی ئەمسرداما چووم من و کوڕێک دوو کوڕێکی کوردی تر بووین پێکەوە بووین هەردووکمانیان گرت پەسپۆرتەکانیان لێ سەندینەوە کە لە لوبنانەوە چوینە بێروت لە لوبنانەوە چوینە سووریا پاسپۆرتەکان لێ سەندین دوو سەعاتی پێ چوو تا پاسپۆرتەکانیان ئێمە تقریبا دەوری 20 تەلەبە بووین لەگەڵ دوو پرۆفیسۆرا بوو کە چوو بووین دوایی بە منیان وت دوای ئەوی پاسپۆرتەکانیانەوە وتیان دەبێ بچن لە دیمەشق بچن بۆ لای مخابرات ڕۆژی یەکەم چوین بۆ لای موخابەراتەکە پرۆفیسۆرەکان لەگەڵمان هاتبوون نەیانهێشت ئەوان بێتە ژوورەوە لە نۆی بەیانی تا نۆی ئێوارە ئێمە لە موخابەراتی هێشتیانەوە پرسیاریان لێکردین ئیهانەیان کردین وانە ڕۆژ وتیان ئەبێ بەیانیش بگەڕێنەوە ئێمە هەرەو شەوە چوین بۆ قونسوڵیەتی هۆڵەندا بۆ سەفارەتی هۆڵەندا لە لە دیمەشق سەفیری هۆڵەندا لەگەڵمان هات بۆ بەیانیەکەی لەگەڵمان هات بۆ موخابەراتی سوری هاتە ژوورەوە نیە کە لەبەر درگاکە زانیان ئەوە سەفیرە تەلەفۆنیان کرد بۆ ڕئیسی مخابراتەکە وتیان ئەوە سەفیر هاتووە لەگەڵ دوو کەسە ئیتر مدیری مخابراتەکە خۆی هاتە خوارەوە ئێمە چوینە سەرەوە ئەمانە ئەو کابرایە دیفاعی لە من کرد وتی ئەوە دوو هاوڵاتی هۆڵەندین ئێوە لێرە ئەزیەتان داون مافتان نییە یانی چی پەساپۆرتان لێ سەندەوە چونکە لەسەر پەسەپۆرتەکەی ئێمە نوسرابوو من لە سلێمانی لە دایک بووم زانیان کوردم ئینی ئەو کوڕەی تریش هەر لە سلێمانی لە دایک بوو زانیان کوردە ئەمەیان کرد یانی لەوێ لەوێ نییە لە سووریا سەفارەتی هۆڵەندی دیفاعی لە من کرد ڕزگار مەکە من ئەمە زام من نزام تۆ ئەوەت نییە بەس ئەوە جەوهەری ئەو قسانەیە کە من ئەیکەم جەوهەری قسەکانی من ئەوەیە لە وڵاتی ئێمەدا هاوڵاتییەک نییە خاوەن ماف بێ ماف پاراستبێتی پاراستبێتی هەم لە هاوڵاتیەکانی تر و هەم لە دەسەڵات و لە دەوڵەت یانی سەر جەمی قسەکانی من باسی ئەوە یانی بە کەم تا زۆر باسی ئەو حاڵەتەی تۆ ئەکا بەس تۆ تەبعەن لە پشتی ئەو قسانەی تۆ ئەمە تۆ نییە من لە دوێنێوە لە سەر فەیسبووک کۆمەڵێک خەڵک شتیان لەسەر من نووسیوە یەکێکیان خزمێکی نزیکی خۆمە شتی لەسەر من نووسیوە ئەڵێ ئەوە پارەی یانی بە کورتیەکەی پارەیان ناوە بێ لێرە من بۆ پارە ئاخر مەبەستم ئەزانی چیە لە دوێنێوە ئەو قسانە ئەکرێ ئەزانی نیە نا لە دوێنێوە ئەو قسانە ئەکرێ کە گوایە من نییە ئەم ینی یەکێتی منی کڕیوە یە ناوی لێرە داناوە قسە پێ بکە ئەزانی نیە ینی ئەم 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 جۆرە لە قسەکردنەوەمانە ینی نە نە نرخ بۆ کار دەهێڵێتەوە نە وەڵحوەڵحاڵ ئەوەی کاک ئارام باسی کرد ئەزانی نیە ئەوەی کەمپی هۆڵ، تەبعەن لە کەمپی هۆڵا لە 30,000 کەسی تیایە داعشن، ژنەکان بە تایبەتی ژنان و مناڵەکانیان. من ئەم ساڵ تەلەبەیەکی من، تەلەبەیەکی ماستێری من ئەتروحەیەکی ماستێری زۆر زۆر باشی لەسەر کەمپی هۆڵ نووسیوە. تەبعەن کەمپەکە هەموو وڵاتەکان نییە، هەندێک وڵات قبوڵیان ئەکەنەوە لە لە ئەوروپا، هەموویان هەمووی نییە. یانی هەندێک وڵات نایانەون، هەندێک ئەیانەون. هینی سەرەکی پەیوەندی بەو حوکمڕانانەی ئێستای ئەوروپاوە هەیە هەموویان پۆپۆلیستن یانی لە ئەوروپا ئێستاکە زۆربەی زۆری هێزە ڕاستڕەوەکان حوکمەکەن و ئەم هێزە ڕاستڕەوانە لە دە ساڵ و لە دە ساڵی ڕابردوودا زەرەری گەورەیان لە دیموکراسیەتی ئەوروپی و لە مەسەلەی هاوڵاتی بوون و ئەو شتانە داوە یانی لەبەرئەوە لێرەوە هاوڵاتی بوون شتێک نییە یەکجار هەتبێت و تەواو ئەبێ هەموو ڕۆژی بیپارێزی و شەڕی بۆ بکەی و و تەنانەت لە ناو ئەوروپا خۆشیە بەس لە هۆر مسم لە هۆڵەندا حیزبی سیاسی هەیە داوای گەڕانەوەی هۆڵەندیەکانی ئەوێ ئەکا بەس حیزبە ئەوانەی کە حوکمڕانی حوکم حوکمڕانن ئەوانە نایکەن یانی مەبەستم ئەوەیە بینەکە هەیە بابەتەکە هەیە و ئەوەی ئەو خانمە لەسەر فێمینیزم و هاوڵاتی تەمە فێمینیزم یەک جۆر فێمینیزم نییە فۆرمی جیاوازی فێمینیزم هەیە. و من بۆچوونی من هەموو فۆرمەکانی فێمینیزم لە دنیای ئێمەدا ئەتوانن کاریگەری پۆزیتیفیان هەبێ. ئیتر تۆ لیبراڵیت، چەپیت، هەرچی شتێک بی، چونکە بەرگری لە بەشێکی کۆمەڵگاکە ئەکەی کە تێی کە وەکو ناهاوڵاتی پلە دوو پلە سێ مامەڵە ئەکرێ. لەبەرئەوە پێم وایە گرنگە و ئیشی ئیشی ئەو ڕێکخراوانە ئیشی گرنگە. دین ئایا دین یونیڤرساڵ ئەزانی نییە خۆی خۆی ئەمێنێتە سەر شێوازی مەنهەجی بوون لە قسەکردنا. یەعنی مەسەلەن دەوڵەتی نەتەوە لە سەدەی هەژدەهەما دروست دەبێ. نەتەوە خۆی لە سەدەی هەژدەهەما لە دایک ئەبێ. هاوڵاتی بوون لە دوای شۆڕشی فەرەنسیەوە لە دایک ئەبێ. بەڵام هیچ دینێک لە دینەکان هاوڵاتی بوون ئا بەو شێوەی کە من باسم کرد کە مرۆڤەکان هەموویان یەکسانن بە یەک بوونی نییە. تەبعەن لە نەسی دینیا شتە دۆزیتەوە مەسەلەن ئێستا لە ئیسلاما ئەڵێن مرۆڤ خەلیفەی خوایە، جێگرەوەی خوایە، نوێنەری خوایە لەسەر زەوی. لای ئیبن عەرەبی تا ئەو شوێنە ئەڕوات ئەڵێ هەمووی وحدە الوجودە، یەک یەک بوون هەیە، خودا لە ناو هەموویا لە هەموویدا ئامادەیە. لە ناو هەموو مرۆڤێکا دڵۆپێک خودایی بوون هەیە، قەترەیەک خودایی بوونمان تیایە چونکە خودا ئێمەی دروست کردووە. ئێ ئەمە ئەمە ئەتوانی بیکەی بە بنەمای دروستکردنی باشترین سیستمی سیاسی لە دنیادا. ئەزانی؟ بەڵام ئەمە جیاوازە لە بیرۆکەی هاوڵاتی بوون کە ئیشی لەسەر کراوە لە پەیوندیا لەگەڵ دەوڵەت و لەگەڵ کۆمەڵگا و یاسا و ئینجا مافی سیاسی و مافی مەدەنی و مافی کۆمەڵایەتی و ئێستا ئەو مافانەی تری هاتۆتە سەر زانی ئەمانە شتی جیا ئەوە پرنسیپێکە ئەتوانی بەکاری بهێنیت بۆ بەرگری کردن لە فیکرەی هاوڵاتی بەڵام فیکرەی هاوڵاتی خۆی بەو شێوەی کە ئێمە تێگەیشتوین بەشێک نییە لە مێژووی هیچ دینێک لە دینەکان و لە ناو هیچ دینێک لە دینەکانا بەو فۆرمەی کە لە سەدەی هەژدەمەوە بوو. وەڵا نازێ گیان. بەس بە کورتی. ئەم چەمکانەی ڕۆژئاوایە بۆ نمونە یانی زەلامم ئەوێ بێوێرێ لە فەیسبووکا بڵێ من فێمنستم یانی هێرشی دنیایەکەنە سەر لە کاتێکا ئێمە توانین لەم وڵاتەیا ئەزانی چی دکتۆر ئێمە ئەگەر بۆ نمونە کێشەمان لەگەڵ ئەوەیایە بەرگێکی ڕۆژئاواییانەی هەیە ئەتوانین ئەم چەمکە بهێنینە وڵاتی خۆمانەوە بە ستایلی کوردەواری پراکتیزەی بکەین یانی بۆچی ئەبێ هەر دژی ئەوە بوەستینەوە مەبەستەکەی من ئەوە دەست خۆش وەڵامی کاک حیکمەتیش بەیتەوە. ئەو پرسیارەی تۆ زۆر زۆر گرنگ بوو ئەوەی دەربارەی کەمئەندام و ئەو شتانە ئەزانی دوا من یەک نمونەت بۆ بێنمەوە لە ئەزموونی شەخسی خۆمەوە من دوو سێ ساڵ لەمەو پێش لە پۆلێک لە پۆلەکانمان لە زانکۆی ئەمستردام قوتابیەکم هەبوو کەڕ و لاڵ بوو ئەزانی یانی نەیەتوانی نازانم ئێستا وشێ نابیست ئا ئەوە هەمووی گۆڕاوە من هەر هینەوەی کۆنەکانم لە بیرە وشە کۆنەکان ئا ئێ هینێکیان بۆ هێنابوو موتەرجمێکیان بۆ هێنابوو قسەکانی منی تەرجەمە کرد بە بەدەست ئا بەڵێ ئا یا بە ئاماژە قسەیەگەر نییە ئیجا من خۆم زۆر پێدامەوە سێر بوو مەسە من باسی ئیخوانی موسلیمین و حەسەن بەنامە کرد ئەموو و چۆن تەرجمەیەکا بە ئاماژەوە بەمانە مەبەستم لەوەیە نییە لەو ئاستەدا لە هینە وەکو هاوڵاتی مافی ئەوەی هەیە کە متەرجیمێک بێت ئەمە خۆی پارەکەی نایەتەوە لەسەر لەسەر هینی حکوومەت مەدەم پاس لە هۆڵندا پاس لە هۆڵندا هینی بە شێوەیەک دروست کراوە تۆ بە عەرەبانەکە تۆ توانی بەبێ هاریکاری یەکێک توانی بچیتە سەرەوە جادەکانی هەموو لە وەختی دروستکردنیا وایە ئەو بینایانە بینا کۆنەکانی ناڵێم ئەوانەی لە سەدەی 18 و 19 و سەرتاکانی سەدەی بیستەما دروستکراوانی تا نییە بەڵام لە ناو ئەرشیتێکتی تازەی ئەو شارەدا حسابی کەمئەندام کراوە و بەشێکە لە شێوازی ئیشکردنی ئەرشیتێکتەکان ئەوانە بەڵێ. من لە شاری نۆرمبێرگ بووم. بڕوام پێ بکە کاتێک کە من چوومە شارۆچکەی شتاین یەک دانە پاس لەو شارۆچکەیە کە ئەچوو بۆ سەنتەری شار شوێنی کەمەندامی نەبوو تەنها کەس کە من چوومە ئەوێ هەموو پاسەکانیان گۆڕی لەبەر خاتری من بەڵام لێرە دۆخەکە زۆر زۆر خراپە بۆیە من باسی ئەوەم کرد کە ئێمە لەم کوردستانەیا بووینەتە half half citizen بۆم بورە قسەکانت تەواو کە. دەست خۆش وەڵامی تۆ تەواو بوو بۆ کاک حیکمەت؟ ئاخر شەتی ئەوەی تەواو. دکتۆر کاک شادمان ئەوێک ڕوونکردنەوە بە هاوڕێیان دوای ئەو یەکسەر ئێمە لای جەنابتان بۆ پرسیارەکان فەرموو کاک شادمان. شادمان محەمەد وەکو نوێنەری دامەزراوی ڤمیاوەک وەکو ڕێکخەری سیمینارەکە حەزم کرد دوو ڕوونکردنەوە بەم یەکیان بۆ پشتگیری قسەکەی بەڕێز کاک دکتۆر مەریوان لەبەرئەوەی کە دامەزراوەی ڤیم خۆی باوەڕی بە بیروڕای ئازاد هەیە هەر لەسەر بناغەی ئەوە بانگێشی بەڕێز دکتۆر مەریوان و نموونەکانی ئەوان ئەکات لە داهاتووشا سیمینار و پانێڵ و دیبەیتیش ئەکا کە هەمووی ڕەخنە و هەموو شتێک لەخۆ ئەگرێت. سەبارەت بەو بەڕێزەش کە پرسیاری کرد بۆچی ئاسایش، ئاسایش خۆی هەر هەر چالاکیەک هەبێ خۆی پەیوەندی ئەکا بە دام و دەزگاکانەوە ئەڵێ ئێمە ئەرکی خۆمان جێبەجێ ئەکەین چونکە ئێمە کە لە خەڵکێک لە ڕێی تەلەفونەوە یا بە بانگێشتنامەی تایبەت هاتووە هیچ کەسێک تەفتیش نەکراوە ئاسایش تەفتیشی نەکردووە ئەو یەت بۆ ئەمنیەتی خۆی ئیشی خۆی ئەکا دامەزراوەکە و یا هەر شوێنێک تر ڕەنگە نەتوانێت بە ئاسایش بڵێ مەیە بۆ ئێرە چونکە ئەوان ئەرکی خۆیان جێبەجێکەن ڕێزم هەیە بۆ هەموو لایەک هیوادارم ئەو دوو پەیامەم زۆر زۆر ڕوون و ئاشکرا بێ. دامەزراوەکەشتان سەربەخۆیە؟ دامەزراوەی ڤیم ئەوە قازانج نەویستە و سەربەخۆیە و لە 2019 ەوە دامەزراوە، ئەو بەڕێزانەشی کە کارو چالاکیەکانی دامەزراوەکە ئەبینن یا ئەیخوێننەوە کەم تا زۆر ئاشنان بەو ئیشانەی کە دامەزراوەکە کردویەتی، هەمیشە بۆ هاوڵاتیانی کوردستان بەبێ جیاوازی ئیشەکات و کارەکانیش ئەگەر بچنە سەر پەیجەکەی و یا بەدواداچن کەن ئەو شتانەتان بەرچاوەکەوێ و دەست خۆش دووبارە کاک ڕێزمان لێ. شادمان هەر بژیت. مایکەکە بە بە بەڕێزیان یەکی یەک خولەکتان ئێمە هاوڕێیان قسەکانتان لە چوارچێوەی پرسیارا بێ. سەرەتا فەرموو. سپاس بۆ ڕێکخراوەکەتان و سپاس بۆ کاک دکتۆر مەریوان. سپاس بۆ ئامادەبوون. ئەگەر خۆمان لە ڕاستیەکان هەڵە نەکەین ئەزانین هۆکاری ناهاوڵاتیبوونی خەڵکی ئەم سنوورە بە گشتی و کورد بە تایبەتی چییە؟ ئێمە چۆن بتوانین هاوڵاتیی بوون دروست بکەین لە کاتێکا هەتاوەکو ئێستا جگە لە کۆی مزگەوتەکان لە خوێندنگاکانمانا ئەنفالمان بە فتوحات پێ فرۆشتووە. سپاس. دەست خۆش بیە بەو بەڕێزە بێزەحمەت. تۆش دوای خۆ بیە بەو کاکەی پشت فەرموو. دەست خۆشی لە دامەزراوەی ڤیم ئەکەم بۆ ئەم کۆڕە بۆ ئەم سیمینارە و دەست خۆشیش لە دکتۆر مەریوان ئەکەم وەڵا بۆ خانمەش کە باسی ئەو جنێوانەی کرد ڕەوتەکانی فێمینیزم زۆر ئەتوانێت فێمینیزمی ئیسلامی بێ بۆی جنێوی پێ نەدرێ فێمینیزم ئیسلامیش هەیە و جنێوی پێ نادرێ بەهەرحاڵ ئەوە هەر وەک ئەگەر پرسیارە هەیە بۆ کاک مەریوان پرسیارەکەم سپاس ئەوەیە دەکەم. سروشتی مرۆڤ تا چەند نزیکە لە مەسەلەی هاوڵاتی بوونەوە؟ بۆ نمونە سروشتی مرۆڤ لە دینەوە نزیکە، ئایا وایە؟ بەڵام ئایا تا چەند سروشتی مرۆڤ لە هاوڵاتی بوونەوە نزیکە؟ لە هەشت ملیار مرۆڤ تا چەند تا چەندێ مرۆڤ پاش ئەوەی کە جەنابت باس کرد لە دوای سەدەی هەژدەوە تا چەند گرنگی بەم چەمکی هاوڵاتی بوون ئەدرێ و چەند لە سروشتی مرۆڤەوە نزیکە، مرۆڤ وەک حەزەکانی وەک پێویستیەکانی وەک تموحەکانی سا بۆ نمونە ئەم خانمە کە بەشداریمان کرد لە ئیرانەیە ئەو یەکەم کەس سێرکەی وتی بێگومان ئافرە و ئافرەتە با قسە بکە ئەمە جیاکاری ڕەگەزیە یان جیاکاری ئاینی یا جیاکاری نەتەوەیی ئەمە بەگشتی ینی تا چەند سروشتی مرۆڤ مەبەستمەوەیە لە مەسەلەی هاوڵاتی بوونەوە نیزیکە. دەست خۆش بیە بەو بەڕێزەی دواتەوە. دەست خۆشی لە جەنابتان و دەست خۆشی لە جەنابتان و کاک مەریوان ئەکەم. کاک مەریوان لە خاڵێکا باسی ئەوەی کرد وتی دین نەیتوانیوە نەتەوە دروست کا. ئێمە پێش هاتنی ئاینی ئیسلام عەرەب چەنەها قەبیلە و نەتەوە بوو لە جەزیرەی عەربیا ئەژیان دین هاتن کردی بە نەتەوە زمانی تۆحید کردن نەتەوەکەی تۆحید کرد لە چەند قەبیلەیەکەوە ئەمە خاڵێ خاڵێکی تریش کاک مەریوان پێی وا نییە دەوڵەتی عوسمانی لە پاڵ دینا توانی نەتەوەی تورک دروست کا یا فارسیش بە هەمان شێوە و لە ئایەتێکیشا فەرمێ کنتم خیر امة اخرجت للناس لە قەرنی چوار سێنزە و 14 ئاین ئیشارەتی داوە بە نەتەوەی عەرەب کە نەتەوەیەکەو هەیە سوپاستان ئەکەم. هەر بژیت دەست خۆش. فەرموو بەڕێز. زۆر دەستیان هەڵبڕیوە. بێ زەحمەت کاک تۆ من پرسیارێکم هەیە لەسەر ئەوەی کە جەنابت فەرمووت لە بیدایەتەوە کە هاوڵاتی مافی هەیە و ئەرکی هەیە وابێ سەرەتا پارێزراو بێ لە دەوڵەتەکەیا یان لەو شوێنەیا کە تیایا ئەژی بەپێی جوگرافیا ئەگەر هەرچۆنێ بێ تازە دەوڵەتەکە دروست بوو بێ یان ئەو حکومەتەی کە هەبێ دەس جەنابت هەر یانی ئاماژە بۆیە کە بێ دەوڵەت نوێنەری هاوڵاتیەکانیش بێ وایە؟ ئەگەر دەسەڵاتی پاراستن کەوتبێتە لای دەوڵەت وەک یانی دەسەڵاتی هاوڵاتیان بەڵام کە هاوڵاتیەکان غەدرێکیان لێکرا یان مافەکانیان پێشێل کرا لەلایەن دەوڵەتەکەوە چۆن ئەو دەوڵەتە هەمەتوانێ بیانپارێزێت؟ بە ئەگەر ئەم کێشەیەش ڕوویابێ ئێستا ئێمە وەکو کورد یان وەکو هاوڵاتیانی ئەم ناوچەیە کە بە ناهاوڵاتی حسابین لەبەرئەوەی ئەو مافە سەرەتایانەمان نییە چۆن ئەتوانین ئەم کێشەیەمان چارەسەر کەین؟ ئێستا نەتیجەی ئەم کۆڕە بۆ ئێمە لە داهاتووە چۆن ئەتوانین ئیسفادەی لێ بکەین کە شتەکەمان بەرەو پێشەوە بەرین ڕێژەی ناهاوڵاتیان کەم کەینەوە و هاوڵاتیان زیا کەین و هەوڵ بەین حکومەتەکە ڕێک بکەینەوە بەبێ ئەوەی کە بەشداری شۆڕش کەین کە جەنابە وت تۆ لەگەڵ شۆڕش و لەگەڵ هێرشی چەکداری ئەو بابەتانەیانیت چۆن توانین لە ڕووی فکرەوە ئەمە حل کەین دەست خۆش. فەرموو. ئەوە ئەوەش بەرگرە تەواو. فەرموو بەس بە سەری. دکتۆر گیان پێشەکی لاشەیەک لە ژووری نەشتەرگەریە لاشەیەکت پاڵ خست جەرگەکەو بڕی وتت ئەوە نوقسانەکانە ئەوە نەخۆشیەکانە ئیتر بەجێو هێشت بەس نەخۆشیەکان دەسەر ئەوە یەک دووەم ئەم ڕژێمانەی ڕۆژهەڵاتی ناوەڕاست هەچ ڕژێمێکیان ئەگۆڕێت بە واسطەی هێزێکی زلهێزێک ئەگۆڕێ کە ئەگۆڕێت ژیانێکی تر ئەیا بە هاوڵاتیەکانی و ئەمەش ئەم گۆڕانکاریەش بەردەوامە بۆ نمونە ڕژێمێک 30 ساڵ ڕژێمێک 40 ساڵ کەواتە ئەم خەڵکانە کەی بگەنە هاوڵاتی بوون؟ حەزەکەم باسی ئەو خەوەمان بۆ بکەی ئایا یەتە دی؟ دەست خۆش فەرموو دکتۆر. ئەوەی ئەو دۆستی یەکەم کە قسەی کرد ئەنفال وەکو فتوحات یانی ئەتەوێ بڵێی دین ڕێگرە لە بەردەم دروستبوونی هاوڵاتی بوونە بەڵێ تەفسیرێک لە تەفسیرەکانی دین ڕێگرە لە بەردەم هاوڵاتی بوونە بەڵام مەسەلەن تۆ ئەگەر بەرگری لەوە بکەیت مرۆڤ خەلیفەی خودایە لەسەر زەوی و ئەوە لە لە قورئاندا هەیە و ئەگەر ئەوە ببێ بە شێوازی ئیشکردنت ئەتوانی ڕێک بەرگری لە ژیانی خەڵکان بکەی. ئەو شتانەی کە من باسم کرد وتم ناوی مافی سروشتیە لە لە فەلسەفەی سەدەی حەڤدەهەم و هەژدەهەمدا ئیشی کردووە وەکو پێش پێش پێشینەیەک بۆ هاوڵاتی بوون ئەتوانی ئەو تەفسیرە دینیە بهێنیت و بیخەیتە بیکەیتە بنەمای دروستبوونی هاوڵاتی بوون. یانی دین، تەفسیرەکانی دین ئەتوانێت سیستمی سیاسی ئینسانی گەشە پێ بدات و ئەتوانێت بەرگری لێ بکات، بەڵام ئەشتوانێت ببێ بە بەشێک فۆرمێکی فاشیزمی دینی. هەردوو دیوەکەی تێدایە. بەڵێ هەردووکی هەردوو هەردووکی تێدایە و کێشەی ژمارەیەک لە دنیای ئێمەدا لە کۆمەڵگای ئێمەدا بە هێزە دینیەکان و بکەرە دینیەکان بەشی زۆریان، هەموویان نا تەبعەن، بەشی زۆریان ئەوەیە کە لە ئاراستەی لە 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 بە ئاراستەی دروستکردنی هاوڵاتی وەکو حیزبە حوکمڕانەکان چۆن ئەوانیش بە ئاراستەی دروستکردنی هاوڵاتی ئیش ناکەن ئەوانیش ئیش ناکەن ئەوان تەقسیماتی تازەیان هێناوەتە ناو کۆمەڵگای ئێمە یانی مەسە کۆمەڵگای ئێمە کەی لە حەیاتیا تەقسیماتی تیا بووە لە بەینی سوفی و ئەشعەری و حەنبەلی و نازانم ئەم شتانە ئەزانی نیە ئەمانە هەمووی لە دایکبووی سی ساڵی ڕابردووی مێژووی ئێمەن، ئەمە هەمووی کۆمەڵێک بکەری دینی تازە لەم دنیای ئێمەدا دروست بووە و تەقسیمانەی دروست کردووە. ئەوە دۆستەی کە باسی سروشتی مرۆڤی کرد لەگەڵ هاوڵاتی بوونا گونجیاگ و لەگەڵ دینا. تەبعەن من باوەڕم بەوە نییە مرۆڤ سروشتی هەبێ. سروشتی نییە. ئێمە هەموومان بە ئینگلیزیەکەی پێ وترێ socializing ئێمە هەموومان بە کۆمەڵایەتیە بین. ئێستە تۆ لە سوید بژیتایە و لەوێ لەدایک بوویتایە، لەوێ گەورە بوویتایە، ئەبووی بە مرۆڤێک جیاواز لەو کوڕەی کە لە ئێستادا لێرەیت. من سی ساڵە لە هۆڵەندا ئەژیم، لە هۆڵەندا نەژیامایە، لە کوردستانا بمامایەتەوە، لەوانەیە کەسێکی زۆر زۆر جیاواز بووماوە لەوەی ئێستا. لەبەرئەوە شتێک نییە ناوی سروشتی مرۆڤ بێت، سروشتێکی پێدراو بێت. مرۆڤ کۆمەڵێک غەریزەی هەیە. مرۆڤ پێویستی بە نان خواردنە، پێویستی بەوەیە کە یانی پێویستی بە پێداویستیەکانی مرۆڤ ئەوەی پێداویستە سەرەکیە بنەڕەتیەکانی ماڵی هەبێت شوێنێکی بێ بیپارێزێت لە سەرما و گەرما زانیە ئاودینە ئەوانەی هەیە ئەوانەش بە شێوازی جیاواز دابینەکرێت هەندێک کۆمەلگا بە نەوەیە دابینەکان دێکیکە بە نەوەیەکێ دابینەکە لەبەرەوە شتێک نییە ناوی سروشتی مرۆڤ بێ نزیکە لە دینەوە تەبعەن دینیەکان واڵێن یانی فەیلەسوفی دینی هەیە وا ئەڵێ، ئەڵێ نیە ئەڵێ مرۆڤ پێویستی بە ڕەفیقێکی میتافیزیکی گەردوونی هەیە کە خودایە و ئەم ڕەفیقە لە ناوەوە هاریکاری ئەکات بۆ ئەوەی هەستێکی بەهێزی تێدا بێت کە بەردەوام بە تەنیا نییە و هێزێک دەیپارێزێت. ئێ ئەمە یانی ئەمە تەفسیرە، ئەمە تەفسیرێکە و ڕێ ڕایەکە. ڕەنگە هەندێک کەڵک بە کەڵکی هەندێک کەس بێت بەس کەسێک باوەڕی بە خودا نەبێت بە کەڵکی نایەت یانی مەبەستم ئەوەیە ئەو مەسەلەی سروشت و شتانە جیاوازە ئەوەی کە ئەمێنێتەوە پرۆسەی بە کۆمەڵایەتی بوونە ئەوەی socialization ە ئەزانی با من یەک شت بۆ بگێڕمەوە من کچێکی کچێکم هەیە تەمەنی هەشت ساڵ بوو من ماڵ ماڵم لە ئەمستردامە ماڵەکەی خۆمانمان گۆڕیەوە لەگەڵ ماڵی شاعیرێک لە سان پترسبۆرگ لە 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 ڕووسیا چوین بۆ سان پترسبۆرگ لەوێ لە هینێ گۆڕەپانێکی لێ بوو کچەکەی من لەگەڵ مناڵی ترا هینیان ئەخستە سەر دەستیان گەنم ئاوایان ئەکرد چۆلەکە ئەهاتە سەر دەستیان گەنمەکەیان ئەخوارد ئێ لە هەموو کوردستانا چۆلەکەیەک نایەتە سەر دەستی مناڵێ لەبەرئەوەی چۆلەکە لە وڵاتی ئێمە فێر بووە هەر دەرکەوت نەعلی تێگرن بەردی تێگرن شتی تێگرن یانی reaction ەکەی کاردانەوەکەی تەواو جیاوازە لەو چۆلەکەیەی کە لە کۆمەڵگایەکی کا دروست بووە یانی مەبەستم لەوەیە تەنها مرۆڤەکان نا بەڵکو ئاژەڵەکان و باڵندەکانیش کاردانەوەیان جیایە لە کۆمەڵگای جیاوازە ئەوەی ئەوەی کاک عەبدوڵا دین عەرەبی کردووە بە نەتەوە تەبعەن ئەمە تێزێکی زۆر ناڕاستە عەرەب ئێستاکە 21 دەوڵەتن ئازانی نیوەی لەگەڵ نیوەیان شەڕەکە هەمووشی موسڵمانە و دین نەیتوانیوە عەرەب بکا بە یەک نەتەوە. دین لە کۆمەڵێک قەبیلەی کۆ کردۆتەوە ڕاستە ئەوە ڕاستە لە زەمانی هینا لە زەمانی خولەفای ڕاشدین و هینەکانی ترا بەڵام ئەوانە هەمووی ئیمپراتۆریەتی دینی گەورە گەورەیان دروست کردووە قەبائیلی جیاوازی تیا بوو میلەتی جیاوازی تیا بووە شتێکی بە ناوی نەتەوەوە تیا نەبووە نەتەوە داهێنراوێکی تازەی سەدەی هەژدەهەمە و لە ناوچەی ئێمەدا کەمەکێ دواکەوێ نیە لە دوای هەڵوەشانەوەی ئیمپراتۆریەتی عوسمانیەوە دروست دەبێ لەبەرئەوە نەتەوە دین دروستی نەکردووە و بۆ عەرەب بە تایبەتی بۆ عەرەب هەر دروستی نەکردووە یعنی یعنی تورکیا وە هەر خراپتر یعنی نەتەوەی تورکی لەسەر بەگژاچوونەوەی ئیسلام دروست بووە یعنی نەتەوەی تورکی لە سەدەی بیستەما ئەتاتورک دروستیەکات و ئەتاتورک یەکەمین شتێک کە پەلاماری ئەدات ئیسلامە و لێرەوە ئەو قسە گشتیانەی کە ئەکرێ وەڵا ئەوانەی کردووە بە نەتەوە ئەوی کردووە بە نەوە تەمام قسەی هینە ئەزانی چۆنە خەڵک ئەتوانێ لە بەینی خۆیانا بیکا بەس قسەی زانستی نییە یانی قسەیەکە ناچێتە ناو زانستی کۆمەڵناسی و زانستی سیاسەتناسی و ئەم شتانەوە بەس قسەیەکە بڵاوە لە میدیا ئەکرێت چالاکەوانی سیاسی ئەیکات نییە بۆ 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 مەبەستی دیاریکراو بۆ ئەو شتانە. ئەوەی چۆن دەوڵەت هاوڵاتی دەپارێزێ تەبەن ئەو ئەو دۆستە باسی کرد ینی دەوڵەت چۆن هاوڵاتیە پارێزێت لە ڕێگای لە ڕێگای سیستمی داوەریەوە پارێزێت هاوڵاتی خۆی خاڵی هەرە سەرەکی لە ئیشکردنی دەوڵەتا بریتە لە جیاکردنەوەی دەسەڵاتەکان ینی سیستمی داوەری ئیشی ئەوەیە کۆمەڵگا و خەڵکەکان بەرامبەر بە یەکتری و بەرامبەر بە دەوڵەت و بەرامبەر بە حوکمڕانەکان بپارێزێ. ئەمڕۆ من پێش ئەوەی بێم بۆ ئێرە هینێکم خوێندەوە مەحکەمەی عولیا ئەوەی لە لە ئەمریکا یەکێک لە بڕیارە هەرە سەرەکیەکانی ئەم ماوەیەی ترامپی هەڵوەشانۆتەوە. ئێ تۆ لە وڵاتێک ئاژیت دادگا هێزی ئەوەی هەیە بڕیاری حوکمڕانەکان و بڕیاری دەوڵەتەکە هەڵوەشێنێتەوە لەبەر یەکتری. ئێ ئەوە لەوێدا دادگا و سیستمی داوەری ئەتوانێت بتپارێزێ. لەبەرئەوە دەوڵەتانێک کە لەوێن دەوڵەتی یاسان، دەوڵەتی قانوونن. بەڵام ئەم فۆرمانەی لە دەوڵەت کە ئێمە لێرە هەمانە دەوڵەتی قانوون نین. لەبەرئەوە ئەو کوڕە لەوێ کە قسەکانی کرد ڕاستی کرد. بەڵام لەوە ڕاست دەکا زانی خۆی خۆی ئەتوانن منیش بگرن بەڵام ئەگەر من بگرن تۆزێ مشکلیان بۆ دروست بێ بەزەوە بگرن مشکلی بۆ دروست نابێ زانینە ینی جیاوازیەکە لەوەدایە ینی تۆ سیستمێکی داوەریت نییە بتوانێت بەرامبەر بە حوکمڕانەکان بوەستێتەوە و بەرگری لە مافی هاوڵاتیەکان بکا یانی تۆ بە تەلەفۆنێک ئەیکەن بۆ داوەرەکە داوەرەکە یەکسەر ئەتگرێت و سجن دەکا ئێمە بەسم لەوەیە یەکێک لە شتە سەرەکیەکانی بۆی هاوڵاتی دەبێت لە باتی ناهاوڵاتی تۆ بێ سیستمێکت هەبێ تێیدا دەسەڵاتەکان لە یەکتری جیاکرابێتەوە و هەرێکێکیان دەوری دیکۆر نەبینن وەکو من باسم کرد بەڵکو دەستگای ڕاستەقینە بن ئاخر دانەیان ئایا چارەسەر ئێ چارەسەر چیە کاک ئازانی بەشێکی بریتە لەم قسانە یعنی نییە ینی پێویستی بەم جۆرە کۆڕانە هەیە پێویست بەم جۆرە جۆر دروستبوونی ئەم فۆرمە لە وشیاری هەیە پێویستە تێبگەیتەوە خۆت لە چ پێگەیەکای و زمانێکت هەبێ کە زمانەکە هاریکارت بێ بۆ ئەوەی هەم پێگەکەی خۆت شیکە بکەیتەوە هەم بە دیوی ئەو دیوە ئێستا مەسەن کە من ئەڵێم پێویستمان بە جیاکردنەوەی دەسەڵاتەکان هەیە لە یەکتری ئێ ئەوە ئەبێ ئەرکێکی کۆمەڵایەتی سیاسی هەبێ جێبەجێ بکرێ یانی ئەوە ئەرکی ئۆپۆزیسیۆنە لە کوردستانە ئەوە بکە کە ئۆپۆزیسیۆن ئەوە ناکات، گوتارێکی پۆپۆلیستی بەرزکراوەتەوە، هەموو کێشەکان لە مووچە کورتکراوەتەوە، ئێ ئەوە نەقسێکە لە لە فکری ئۆپۆزیسیۆنا هەیە، زانی نییە؟ یانی تۆ پێویستت بەوە هەیە یەکەم لە دۆخەکەی خۆت تێبگەی و دوایی تر من باوەڕیشم بەوە نییە ینی لە پشتی هەموو قسەکردنێک لە دەستنیشانکردنی نەخۆشیەکانەوە کۆمەڵێک ڕێگا هەیە چۆن لێی دەرەچی یانی لێ بەس ئەوە ئەمێنێتە سەرەوەی کۆمەڵگاکە خۆی چی لێکات من ناتوانم بە تۆ بڵێم بڕۆ وا بکە وا بکە بەس کە پێت دەڵێم کێشەی سەرەکی ژمارەیەک پەیوەندی بە هاوڵاتی بوونەوە هەیە ئێمە نیشتیمانمان نییە ئێمە ماڵی حیزبمان هەیە ئێمە یەکەی پێش لە دروستبوونی نەتەوە ئیشەکە لە وڵاتی ئێمە دەسەڵات دەزگای نییە بەڵکو لە ناو لەشی سەرکردە سیاسیەکان هەیە ئەوانە هەمووی تۆ بێ پێچەوانەکەی دروست بکەیت بە پێچەوانەکەی دروست دەکرێت دروست ناکرێت پەیوەندی بە خەباتی خەڵک و بە وشیاری و بەم بابەتە شتانەوە هەیە. هەر بژی دکتۆر. ئامادەبووان زۆر سپاس بۆ ئامادەبوونتان ماندوومان کردن دەستان خۆش بێ دکتۆر گیان زۆر زۆر سپاس بۆ تۆ خواتان لەگەڵ.